پڕۆژەی کتێبی دەنگی غەزەلنووس. پڕۆژەیەکی کلتوریە بۆ بەرفراوانکردنی ڕووبەری خوێندنەوە. بەو جۆرەی کتێبەکان لەلایەن کەسێکی دیکەوە دەخوێنرێنەوە و بە ئاسانی دێنە بەردەستمان و وەک حیکایەتخوانێکی کۆن. بابەتەکان یان شتەکان و ڕووداوەکانمان بۆ دەخەنە ڕوو. ئاوا بەو جۆرە کلتوری خوێندنەوە ئاسانتر و خێراتر هەنگاو دەنێت. هەر ئاسانکارییەک ئەرکێکی بەجێیە بۆ ئەوەی کارێک بکەین خوێنەران و کتێبەکان بە ساناترین شێوە کارلێک بکەن. ئەم پڕۆژەیەش ڕێگایەکی کورتکراوەیە بۆ ڕێخۆشکردن و هاتنەبوونی توێژێکی تر لە خوێنەران. یاخود گەڕاندنەوە و ئاشتکردنەوەی ئەو خوێنەرانەی بە هەر هۆکارێک بێت لە کتێب دابڕاون. ناوەندی غەزەلنووس لە هەنگاوێکی کلتووری گرنگدا پڕۆژەیەکی سەرپێ خستووە بۆ خوێندنەوەی کتێب و گەیاندنی بە کتێبدۆستان. پڕۆژەکە ڕەهەندێکی کلتووری هەیە و ئامانج لێی تەنیا بەردەست خستنی ئەو کتێبانەیە کە تۆی بیسەر و خوێنەر لەبەر هەر هۆیەک بێت تا ئێستا پێت نەکراوە بیانخوێنیتەوە. تەنیا ئامانجیشی هەرچی زیاتر بە کلتورکردنی کتێبە. کتێبی دەنگی غەزەلنووس. پڕۆژەی ئاشتکردنەوەی خوێنەرانە بە کتێب. ئێمە دەخوێنینەوە و ئێوە گوێ بگرن. ڕۆمانی تەمی سەر خەرەند، نووسینی شێرزا حەسەن، خوێندنەوەی ئیدریس عەلی. هەر دوای گەڕانەوەم لە غەریبی، لە پاش کۆچ و سەرەڵگرتنی چەنداوە ساڵ، وێڵبوونم دە نێو شاخ و کێوان، دەربەدەریم دە نێو گوند و شاران، چەشتنی سەرما و گەرما، تاڵی و سوێری، هیوا و دڵساردی، سەرکەوتن و نشوستی، تاکە خەونێکم ئەوە بوو ڕۆژێک بێ و بۆم بڕەخسێ بگەڕێمەوە مەڵبەندی مناڵی. چ بە تاسە و ترس و تاسوقەوە گەڕامەوە، تاسەی ئەوەی کەسەکان مابن و نەمردبن، چش لەوی گەورەتر و پیرتر بووبن، بەڵام خۆزگەم دەخواست جارێکی دیکە دە باوەشیان بگرمەوە. لە هەر هەموو خەونەکانمدا هەر دەگەڕامەوە ئەوێندەرێ. من تەنها لەسەر نامە و پۆستکارتەکان دەژیام و دەلەوەڕام. بۆن و دەنگ و ڕەنگی خەڵک و خاکم لە ناو ئەو چەندی ڕەنگدا دەبینی کە لەسەر پشتی کارتەکان و ڕێنووسی پڕ لە هەڵەی نامەکاندا دەمخوێندەوە و کەچی تا دەهات دەگەڵ تێپەڕبوونی ڕۆژگاردا کاڵ دەبوونەوە. من دەمزانی زۆربەی دەنگ و باس و خواس و هەواڵەکان دڵخۆشکەرە و درۆن، چونکە لە خەیاڵ و خەونەکانمدا هەمیشە شتی پێچەوانەم دەبینی، کۆست و کارەسات. من بە تەمای شتی گەورە نەبووم، بەلای منەوە زۆر سەیر بوو بۆ جارێکی تر گوێم لە بانگی کەڵەشێر بێ لە گرد و گوڵی بەیانییەکدا. بۆڕەی مانگایەک، وەڕینی سەگێک، زەڕینی کتوپڕی نێرەکەرێک. پڕ بە هەردوو چاوان خۆر ببینم بە تاقی ئاسمانەوە دەدرەوشێتەوە. شەوانەش تا خەو دەمباتەوە خۆم لە ژێر تریفەی زیوینی مانگدا بشۆم. من دڵنیا بووم کە ئاسمان تەنها لە وڵاتی مندا ئەوەندە شینە. شینێک لە هیچ ئاسمانێکی دیکەدا نەمبینیوە. لە هەر شوێنێکدا دڵم تەنگ بوایە، ئەو شەوە خۆشانەی هاوینم بە یادی خۆم دەهێنایەوە کە هەزارەها ئەستێرە بە دەم جریەوە دەڕژانە سەر سینە و سەرینەکەم. چەندە سەیر بوو بۆ جارێکی دیکە پڕ بە هەردوو گوێ لە ناو کوچە و کۆڵانەکان گوێم لە هات و هاواری مناڵە چەتوونەکان بێ. قاو و قیژەی ژنان، دەمەتەقێی زۆر سادە و پڕ لە هەڵچوونی تۆڵاز و پیاوەکان. شەرمی کچێکی جحێڵ ببینم کە لە شەرمی هیچ کچێکی ئەو دنیایە ناچێ. هەمیشە لە دوورەوە، لەبەر دیدە و خەیاڵمدا تەمێک شتەکانی لێ تێکەڵ دەکردم. دەترسام لەوەی بگەڕێمەوە و شتەکان هەر هەموویان گۆڕابن. تا فڕۆکەخانەکەش هاوڕێکانم دەیانترسانم و دەیانوت، ئەوەندە خۆش خەیاڵ مەبە. گەر شتەکانیش نەگۆڕابن، تۆ ئەو کوڕەی جارانیت و بینینی ئەمڕۆکەت بۆ شتەکان هی دوێنێ نییە. بەڵام کەسیان نەیاندەزانی کە لەناو مندا، لە شوێنێکی پەنهانی ڕۆحمدا، من هەر هەموو کەس و شوێن و زەمان و کۆی ڕووداوەکانم هەڵگرتووە. ئەوان نەیاندەزانی لەناو مندا مناڵێک هەیە و هەرگیز گەورە نەبووە و نابێ. بە درێژایی سێ سەعات فڕین بە ئاسمانەوە، من هەر خولیا و سەرگەرمی خوێندنەوەی ڕۆمانە ناوازەکەی کۆنستانتین جۆرجیۆ بووم و خواخوام بوو بگەمە کۆتایی و بزانم پاڵەوانەکەی چی بەسەر دێ. لە یەکێک لە کۆشکەکانی فڕۆکەخانەی بۆدابێست کڕیبووم. ناونیشانەکەی سەرنجی ڕاکێشام و بێ دوودڵی خستمە جانتاکەمەوە. ئەو پیاوەی بە تەنیا سەفەری کرد. بەڵام کە لە سنوور پەڕیمەوە ڕۆمانەکەم خستەوە ناو جانتاکە و دار و بەرد و مەل و مەردومەکان ڕادەمام. ڕادەمام لەو هەموو شاخ و داخەی کە بۆ من بۆنی یەکەمین ساتەوەختی خەلیقەتی لێ دەهات. دڵم پڕ دەبوو لە گریان. ناشزانم بۆچی ئەوەندە سکم بە درەختە تەنیاکانی لای ڕێگاکان دەسووتا. دەدوت چەند هەتیوێکی ڕووتی بەر هەتاو و بارانن. ئەو شاخانەش هەرگیز تۆکمە و بڵند و دامەزراو نەبوون. بۆچی وەها بێکەس دەهاتە بەر چاوم؟ نازانم. جاران کە هێشتا هەرزە و خوێن گەرم بووم، وام هەست دەکرد زورگ و گردۆڵکەکان سینە و مەمکی ڕووتی چەند ژنێکی ڕاکشاون. دۆڵ و زەندۆڵەکانیش قوڵایی تاریک و نەرم و نیانی ئەو لەشە جوانە. هەر قڵیشێکی قوڵ لە خاکدا ڕۆچوو، دەبوو بە دۆڵێکی پڕ لە گیای تەڕ و کەسکاییەکی تاریک. درەختەکانیش قژی پەخشی ئەو ژنە ڕاکشاوانە، ڕێڕەی تەلانە لووسەکانیش کە درێژ دەبوونەوە، هەر کتومت دەدوت قۆڵ و باسک و قاچی ئەو ژنە شۆخانەن. دەکرێ خەیاڵم ئەوەندە خراپتر و شەیتانیتر بووبێ. وەلێ چی بکەم؟ ئەو سروشتم لێ دەبوو بە سەدەها ئافرەتی ڕووت و خەوتوو، کەچی ئێستا ئەو سروشتە غەمگین و تەنیا و پەژموردە دەبینم، لەوە دەچوو سەدەها پیاوی دڵڕەق و خەنجەر بەدەست ئەو ژنە زۆر شۆخانەی ناو خەیاڵی منیان لە شیرین خەودا لەت و کوت کردبێ. لەبەر چاوانم ئەو ژنانە تەپاوتل لە خوێنی کەسکی خۆیان دەگەوزێن و هێدی هێدی شتەکان هەر هەموو لەبەر چاوانم هەلا هەلا دەبوون، شی دەبوونەوە، پەرت دەبوون، با دەیبردن. دەترسام، زۆر دەترسام شاخەکان وەک ئەوەی لە پەمۆ دروست بووبن ڕەشەبایەک لەناکاو هەڵبکا و ڕووەو بیابانەکانی دونیا بیانگوێزێتەوە و جگە لە دەشتێکی ڕووت و قاقەڕ هیچی تر بۆ ئێمە نەمێنێ. نەمدەویست هیچ شتێک و دیمەنێک ببوێرم. بۆ چاوەکانم هەر هەموو شتەکان تازە و سەیر و خەمهێن بوون. هەندێ جاریش دڵخۆشکەرە. دەمویست دەیەها چاوی دیکە قەرز بکەم. تاکە شتێک کە ئەڵهام دەکرد و ببووە کەڵکەڵی ڕۆحی هیلاک و غەریبم، تاکە خولیایەک کە بە درێژایی ئەو چەند سەعاتە و چەندین ساڵی مانەوەم لە دەرەوە کە هەر هەموو خەیاڵی منی داگیر کردبوو، ئەوە بوو کە ئەگەر ببێ جارێکی دیکە بگەڕێمەوە مەڵبەندی مناڵی، یەکەمین هەوار کە بە درێژایی ئەو هەموو ساڵانە لە بیرم نەدەچۆوە. سەر ئەو خەرەندە بوو کە لە ماڵەکەی خۆمانەوە بە سەد هەنگاوی وردی ئەوسام دەگەیشتمە سەر لێوارە ڕەقەکەی. هەر واشم کرد. چونکە نەمویست هیچ کەسێک لەو گەڕانەوەی ئاگەدار بکەمەوە. حەزم دەکرد چوونەوەی کتوپڕم خورپەیەکی خۆش بێ لە دڵی کەسوکار. هەر وەک لە ناو حەکایەت و داستانەکاندا ڕوودەدات. کوڕی هەڵەتە و بزر لەناکاو دێتەوە ماڵێ و هەر هەمووان سەرسام دەکا. هێتمە دەیانگرێ و دەم دادەپچڕن. هەرچەندە من دەمزانی کە هیچ شتێکی ئەوتۆم نییە کەس لە خزم و خۆیان سەرسام کا. جگە لە جانتایەکی چکۆلەی شان کە پڕ بوو لە خەم و تاسە و ئارەزوو، لە قەهر و غوربەت هیچی دیکەم پێ نەبوو. دەتوت ڕۆحی من وا لە ناو ئەو خەرندەدا عاسی بووە و بەر لە چوونەوە بۆ ناو کەسوکار مەرجە ئەو ڕۆحە هەڵدێراوەم بدۆزمەوە و ئەوسا خۆم بە خزم و خۆیش پیشان بدەم. ڕۆحێکی ساوا کە لەو چەمە بخوڕ و سەرشێتەی ناو خەرندەکەدا خنکا. ڕۆحێکی پڕفیز و هەوای مناڵانە کە وەک بزنە شێتەکەم هەڵدێرا و هەپڕوون بە هەپڕوون بوو. هەر کوتێکی لە ژێر دار و دەوەنێکدا بەجێما. سەدەها شەو خۆم دەدی، لە هەموو خەونەکانمدا کە چۆن چۆنی لەسەر لێواری خەرەندەکە ڕەتم دەبرد و پێم هەڵدەخلیسکا و سەرانگرێ دەبووم. ڕووە قوڵایی خەرەندەکە کەللەی سەرم بەر تاشە بەردەکان دەکەوت و پارچە پارچە دەمردم. ئەو خەرەندە لە هەموو خەونەکانمدا بانگی دەکردم کە تا پیر نەبووم نەمردووم. بێمەوە و بۆ دواجار لەو ئەفسوون و سیحرە پڕ سام و ترسەی ڕابمێنم. هەرواشم کرد. چەندین گەراج و قەمەرم گۆڕی. هەر دەتوت نامەوێ خیانەت لەگەڵ یەکەمین مەنزڵگای خۆم کەم. دەمویست وەفادارانە ئەو قەرزە گەورەیە بدەمەوە. چ قەرزێک؟ نازانم. تا لە خەرەندەکە نزیکتر دەبووینەوە، من غەمگینتر دەبووم. سەیر بوو. لە پەنجەرەی قەمەرەکەوە بە هەردوو بەری جادەکە دەمڕوانی و دەیەها ئەسپی مردووم بینی کە لێرە و لەوێ سەگەڵتیان وروکابوون. لەگەڵ گڕگڕەی تیشتێپەڕی قەمەرەکە دمۆزی خوێناویان لە کەلاکەکان هەڵدەگرت و بە ترسەوە لە ئێمەیان دەڕوانی. لەوە مڕتر بوون بە دەم وەڕینەوە دوامان بکەون. دەتوت ناو دەندە و پەراسۆکانیان لە گۆشت داماڵراون و کولانە و قەفەزی سەگەکانن. لە هەموو ژیانمدا بەو ژمارە زۆرە ئەسپی مردووم نەبینیبوو. لە هیچ فیلمێکدا، لە هیچ ڕۆمانێکدا، لە هیچ شوێن و وڵاتێکدا. دڵتەنگ و نیگەران لە شۆفێرەکەم پرسی، کاکی شۆفێر، ئەو هەموو ئەسپانە بە چی مردوون؟ کابرا وەک ئەوەی پرسیارەکەی منی بەلاوە سەیر بێ، تۆزێک ڕاما و لە ناو خامۆشیی سەرنشینەکاندا دەنگی لە گوێمدا دەزرنگایەوە. من تا ئەو حەلە، لێرە و لەوێ، لە قۆناغی دوور و نزیکدا کەلاکی ئەسپەکانم بینی و ژان دەچووە دڵمەوە. دواجار بە تەوسەوە وتی. ئەسپ نامرێ مامۆستا، ئەسپ دەتۆپێ. بۆ جەوابی سوعالەکەشت کەس نازانێ. ئەم دەردە ئەسپە چیە لە وڵاتەکەی مە بڵاو بووبێتەوە. هەر ئەوەندە و ئیدی سەرنشینەکانی ناو ماشێنەکە لە ناو خۆیاندا کەوتنە دەمەتەقێ و غەڵبەغەڵب. کاکی خۆم لە چ زەمان و سەردەمێکدا شتی وا بووە، هەر هەمووی غەزەبی خوایە. ئەوە نیشانەیە و نۆرەی دێتە سەر ئێمەش. ئەوەندە شتی سەیر و سەمەرە ڕوو دەدەن کە دەلیلە ئاخر زەمان نزیک بووبێتەوە. ئەمن بیستیتم بەدەم بای غارەوە هەرچوار پەلی ئەسپەکانیان دەشکێن و سەرسمدان و دەم بەیەکدادانیان یەکێکە. گوایە یەکەم جار کێرایان دادێ و هیچ نابینن. ئاه برا دەردەکە لەوە قورسترە کەس بزانێ لە چاوان دەبن یان لە گوێیان. قوربان، لە ئاوایەکەی ئێمەدا چەمێکیان هەیە و لەوەتەی ئێمە هەین و لە باوباپیرانەوە کەس نەیبیستووە کرم لە ماسی بدات. کرم، بەڵێ کرم ئەمساڵ هەر هەموو ماسیەکانی ناو ئەو چەمەی کوشت. نەعوزو بیللا، ئیدی تا دەهات غەڵبە غەڵبەکە هەر لە هیچەوە دەبوو بە شەڕە قسە و نەدەبڕایەوە. من لە خەیاڵی خۆمدا نقوم بووم و دابڕام. تاکە شتێک کە دەمدی و دەیتاساندم مەرگی ئەو هەموو ئەسپە بوو بە بەرچاومەوە. دەیەها ڕەوە ئەسپم دەبینی کە چۆن بە یەکەوە چوارپەلیان دەشکێ و سەرسم دەدەن و لمۆزیان لە خۆڵ و بەردەڵان دەچەقێ. پەلەم بوو بگەمە لای ئەو پێچەی کە لە خەرەندەکەی نزیک دەخستمەوە. دەمویست تا زووە دابەزم، بە کابرای شۆفێرم وت کە لە هەورازەکە لە دوای پێچی جادەکە دامبەزێنێ. بە میهری برایەکەوە پێی وتم کە دەکرێ میوان بم. سپاسم کرد. جانتا سوکەڵەکەم دا بە شانمدا و خودا حافیزیم لێ کردن. دیار بوو بە سەرسامییەوە ئاوڕیان لێ دامەوە. پێیان سەیر بوو کە لە جادەکە لام داوە و ڕووەو خەرەندەکە مل دەنێم. بە هەنگاوی سست بە ناو بەردەڵان و کەرتە شاخەکاندا بە پێچ و لووڵ ڕێم دەکرد. دەمێک بوو بە ناو خاکێکی وا بەردەڵاندا ڕێم نەکردبوو. زوو زوو لاسەنگ دەبووم و خۆم دەخیلی کەڤرەکان دەکرد. نەرمە نەرمە دەمارە گرژەکانی هەردوو پەلکم خاو دەبوونەوە و پاشان خوێنیان تێدەڕژا. تا لە خەرەندەکە نزیک دەبوومەوە سام دایدەگرتم و وام مەزەندە دەکرد کە لە سیحر و ئەفسوونێک نزیک دەکەومەوە. لە خەونەکانی مناڵی کە لێرە و لەسەر ئەم خەرندەدان بینی من بەرد بە بەردیم دەناسیەوە، دەوەن بە دەوەن، درەخت بە درەخت، ڕەوەز بە ڕەوەز. دار هەنارە زڕەکان بەر لەوەی بگەمە سەر لێواری ڕێکی خەرندەکە، دەبوو باخی دار هەنارە زڕەکان تێپەڕێنم. خەرەندێک کە هەزار خولیا و ترس و ئەفسوون و خەون و ختوڕەی لە خەیاڵی مناڵانەی مندا دەتەقاندەوە. ئەو شوێنەی کە لەگەڵ شیرین و مناڵەکانی دیکەدا گەمەمان لێ دەکرد. لە دوای متاڵا وەڕس بوون لە هەڵدانەوەی لاپەڕە هەڵوەشاوەکانی کوردی و حیساب و زانیاری، دەکەوتینە دڕاندنی لاپەڕەی دەفتەرەکانمان و دروستکردنی قوشکاغەز و هەڵدانیان بۆ ئاسمانی سەر خەرەندەکە. هەر هەموومان بەیەکەوە قوشقاغەزەکانمان بۆ حەوادا هەڵدەدا. دەکەوتنە سەر لەپی با و هێدی و نەرمە نەرمە ڕووەو قوڵایی خەرەندەکە تاوێک بەرز و تاوێک نزم بە پێچ و لوول لە ئێمە دوور دەکەوتنەوە. هەندێکیان تا ناو چەمەکە دەگەیشتن. بەر لەوەی بگەنە ناو چەمەکە لە مەودای چاوانمان بزر دەبوون. هەندێکیان بەسەر درەختەکانی قەد باڵەکانەوە دەگیرسانەوە. هەمیشە ناوی خۆمان لەسەر خوشکاغەزەکان دەنووسی. دڵی هەریەک لە مناڵەکان لەگەڵ ناوەکانی خۆمان دەفڕی. مناڵانی هەراشتر دەیەها کۆلاری ڕەنگاوڕەنگیان دروست دەکرد و تا دەزووەکان دەپچڕان، کۆلارەکانیان بەرز و بەرزتر دەدایە دەست هەوا. چەندە دڵمان بەوە خۆش دەبوو کە سەرمان لە مەلەکانی سەر خەرەند دەشێوان. لەناکاو لە قوشقاغەز و کۆلارەکان نزیک دەبوونەوە و تیژڕەو خۆیان دادەدا. من هەر لەسەر ئەو خەرەندە مەڕ و بزنەکانم دەلەوەڕاند. ساڵ دوانزەی مانگ چاکترین بژیۆن و لەوەڕگا بوو. هاتمەوە بۆ نیازەی هەر لێرە لەسەر ئەم خەرەندە کەلاوەیەک بکڕم. ئەمەیان خەونی دەمێک ساڵم بوو. وام هەست دەکرد من بۆ دواجار بەر لەوەی زۆر پیر بم و بمرم لە دوا ساڵەکانی تەمەنمدا لەسەر ئەو خەرەندە بژیم. بە دڵی پیاوێکی نەخۆش و ماندووەوە ڕێم دەکرد. تا لە گەڕەکە کۆنەکەی خۆمان نزیکتر دەبوومەوە پتر دەتاسام و دڵم پەلەپەلی دەدا. لێرەو لەوێ ژمارەیەک خانووی داڕماوم بینی، چەندین کەلاوەی شانشکاو کە بە حاڵ بە پێوە وەستابوون. دەیەها خانووی دیکە کە هێشتا تۆکمە و بە پێوە وەستابوون. لەو ساتەوەختەدا کەسێکم لێ دیار نەبوو لێی بپرسم، ئەرێ شوێنەواری حەسارەکەی مام پڵنگ وا لە کوێ؟ ماوە یان ڕماوە؟ دواجار بەرپرس و سۆراخی پیرەمێردێکی کەنەفت کە لەسەر سەکۆی بەرماڵەکەی خۆیان دانیشتبوو، توانیم بچمەوە سەر شوێنەواری بەسەر یەکدیدا ڕماوی حەسارەکەمان. دەنێو دار و پەردووی بەسەر یەکدیدا ڕووخاو ساتمەم دەکرد. هەر دەتوت ئەوەیان حەسارێکی داڕووخاو نییە، بەڵکو ڕۆحە کاولبووەکەی خۆمە و گرد بە گرد لێی ورد دەبمەوە. بیرم لەو ڕۆژگارە زۆر دوور و دێرینە دەکردەوە کە پتر لە خەونێکی پڕ تەمومژ و جەنجاڵ دەچوو، خەونێک کە زۆر بە زەحمەت و هێدی هێدی ڕووداوەکانیت بکەوێتەوە یاد. حەسارێک کە دوای سەرهەڵگرتنی من و مەرگی باوک و دایکم، براکانم بێ پرسی من وەک میراتێک بە پلە فرۆشتبوویان، بێ ئەوەی بەشی خوشکە کڵۆڵەکانمی لێ بدەن. چەندین پایتەختی قەرەباڵەغی دونیا، چەندین شار و گوندی ڕازاوە و جوان، چەندین باڵەخانەی زۆر خۆش و هەڵواسراو بە ئاسمانەوە، ئەو حەسارەی لە بیر من نەبردەوە. سەدەها شاخ و کێو و دەربەند، گرد و تەلان و لێرەوار، چیاکانی ئەلپ، هێمالایا، ڕووباری دانووب، تایمێز، ڕاین، ئەو خەرەندە و ئاسمانە و ئاوەی لە خەیاڵی من دەرنەکرد. دەیەها کچی قەشەنگ و شەکرە ژنی خوڵقاو لە شیلک و شیر نەیانتوانی شێوەی شیرینی شیرینم لە زەیندا کوێر بکەنەوە. من مەبەستم نییە چیرۆکی کۆچ و سەرهەڵگرتنی خۆم بۆ ئێوە بگێڕمەوە. من هاتوومەتەوە سەیری ئەو قوتابخانەیە کۆن و نیمچە داڕماوە بکەم کە ساڵانێک تێیدا قوتابی بووم و خشتەی لێکدانم هەر بە پێ لەبەر نەکرا. من هاتمەوە تاوەکو حەسارە تۆکمە و دامەزراوەکەی جاران ببینمەوە. حەسارێک گومانم هەبوو بەفر و باران و هەتاو دایبڕزێنن. حەسارێکی بنیادنراو لە بەردی شاخەکان. گومانم بوو بوومەلەرزەش لێی بدا بڕمێ، کەچی ئەوەی بینیم بە تەنها بناغەی هەڵتەکیوی حەسارەکە بوو کە لە هەندێ شوێن و بستێک و لە هەندێ شوێنێکی دیکە دوو بست لە زەویەکەوە بەرز ببۆوە. لە گەڕانمدا بە ناو ژوورە داڕماوەکاندا دەمویست بزانم من لە کوێ بووم. دیوەخانەکەی باوکم، ژووری تاریک و بێ پەنجەرەی خوشکەکانم، هۆدەکەی نەنکم، هی براکانم. دەمویست شوێنی کادین و گەنجینە و تەویلەکە و ئاودەستخانەکە بدۆزمەوە. ئەو ژێرزەمینەی خاک و خۆڵ و دار و پەردووی بەسەر یەکدیدا ڕما و پڕی کردبۆوە. ئەو شوێنە زۆر تاریکەی کە کارەبا دەگوژایەوە دوو فانۆس ڕووناکی نەدەکردەوە. کەچی زڵیخای پلکم لەوێ دەنووست و دەیخوارد. من تا ئێستا نەمزانی بۆ تامر شووی نەکرد. بە دوای دارهەنجیرەکەدا دەگەڕام کە بە تەنها دوو بست لە قەدی بڕاوی زەویەکەوە هەڵتۆقیبوو. بە شەرم و ترسەوە لە نزیک ڕەگەکەیەوە چرۆیەکی تازەی دەرکردبوو. گەرەکی بوو وەک یادگارەکانی من سەر لە نوێ دە نێو حەسارێکی وا خاپووردا سەوز بێتەوە و پێم بڵێ ڕۆژانێک تۆ و خوشک و براکانێ گوریستان لە من دەبەست و لە ژێر سێبەری گەڵاپان و میهرەبانەکانی مندا جۆلانەتان دەکرد. تۆ بۆ دۆزینەوەی هێلکەیەکی ناو هێلانەکەی باوەشم ملی خۆت دەشکاند. هەر لە ژێر سێبەری مندا باوکت پاش نیوەڕوانی هاوین و بەهار سەرخەوێکی دەشکاند و مەلەکانیش نەیاندەوێرا بجریوێنن. هەر لێرە بوو نەنکت تەشی دەڕست و دایکەش بە دەم خەمێکی هەمیشە و پەنهانەوە دەگریا. دەمزانی لە هەنجیرەکەوە بە دە هەنگاو دەگەمە گەنجینەکە. دە هەنگاوی وردی ئەوسا، بە 20 هەنگاویش دەگەمە کادینەکە. بە 30 هەنگاویش ڕوو ڕۆژهەڵات دەگەمە سەر تەنوورەکە. بە 40 هەنگاو ڕوو ڕۆژئاوا تەویلەکەیە، ئەو تەویلەیەی خۆشترین ڕۆژانی من و بزنەشێتی وەیاد دەهێنامەوە و دەیگریاندم. بەڵام من هەنووکە هەنگاوم گەورەتر بووە و هیچ ئاسەوارێکی گەنجینە و تەویلە و تەنوورەکەش نابینم. هەر دەڵێی ئەو ژیانەی من دەنێو ئەم حەسارەدا جگە لە خەون و تراویلکە، جگە لە درۆیەک هیچی دیکە نەبووە. تڵیش و پارچەداری قەڵاشکەر، جلی دڕاو، عەرەبانەی شکاو، دار و پەردووی بەسەر یەکدی داڕماو، بنمێچی تەپیو، دار و پەردووی پەرژوبڵاو تا ناو ڕەوەزەکان هاتبوون. دنیایەکی وێران و خاپوور. نەمدەزانی وەئاگام یاخود لە خەودام. تەنها شتێک کە نەگۆڕابوو خۆر و ئاسمان و ئەو بایە بوو کە لەگەڵ هەڵکردنی لق و پۆپی درەختەکانی دەشنانەوە. نا، هەرگیز ئەو مەل و مرۆڤ و ئاژەڵ و درەخت و خانوانە هەمان ئەو شتانە نەبوون کە من لە خەونەکانمدا سەدەها جار وەکو خۆیان دەمبینینەوە. داتەپینی خانوو و باڵەخانەیەکی زۆر، شکانی دەیەها درەخت لە ناو قەدەوە، شکانی لق و پۆپی ئەوانی تر و نیشتنی تۆزێکی ئەستوور لەسەر گەڵاکان، پەرتبوونی ئەو هەموو سۆڵ و پێڵاوە کۆن و داڕزیوە، جێمانی ئەو هەموو گاسنە ژەنگدار و ئافەرۆزە و پەنچەربوونی ئەو هەموو تراکتۆرانە و پەککەوتن و مانەوەیان بۆ ماوەیەکی درێژخایەن لە ژێر باران و هەتاو. ڕەنگ بوارد و داڕزابوون. ئەو هەموو سەگە بەڕەڵایانەی گڕ ببوون و بە زەحمەتێکی زۆرەوە بەم و بەو دەوەڕین. ئەو هەموو مەلە مردووانەی کە مێش و مەگەز و مێروولە تێیان وڕووکابوون. سووڕانەوەی بەردەوامی هەڵۆکانی سەر خەرەند و نزم فڕینی قەلەڕەشەکان دەیترساندم. قاخ قاخ. بە دەم ڕێوە لێرە و لەوێ ساتمەم لە کەللەسەری مەڕ و بزن و ئەسپ و هێستر دەکرد. هەوایەکی بۆگەن لە ناو ئەو گیا و گوڵە هەڵدەستا و کاس و حۆلی دەکردم. هەر دوای چەند چرکەیەک و ئیدی هەستم دەکرد ئەو بۆنە ناخۆشە لە گیانی من هەڵدەستێ. وام دەزانی منم بۆگەنم کردووە. چەندە لەو وێرانە و کاولکارییە دەچوو کە لە هەندێ لە حەکایەتەکانی نەنکمدا پاڵەوانەکان کت و پڕ خۆیان لە ناودا دەبینیەوە. بۆنی خوێن، پێستەی غاراو، میوەی گەنیو، بە چواردەوری حەسارەکەدا پیاسەم دەکرد و لێرە و لەوێ ئەو مردوومانەم دەبینی کە هیچ سۆز و بەزەیی و خۆشەویستی و شکۆ بە چاویانەوە دیار نەبوو. زۆر ترسنۆک و خۆپەرست و غەمبار لە ژێر کەچە جلەکانیاندا دەهاتن و دەچوون. یەکەم جارم بوو بزانم کە ئەگەر مرۆڤ وێران و ماندوو بێ لە ناو کەلاوەدا بژی مەحاڵە بتوانێ میهرەبان و جوان و ناسک بێ. من بۆ ئەو خەڵکە پاک و جگەرسۆزەی زەمانێکی زووتر لە ئێستا دەگەڕام. بەردەمی هەر خانووێکی داڕووخاو و نیمچە بە پێ وەستاو و زبڵاخە بوو. سەگ و شیلەکان لە برسا تەنەکەی زبڵەکانیان بە گۆڕێ وەرکردبوو. چەندین دار عەلەک هریگلار ببوونەوە. ساتمەم لە وایەرە پچڕاوەکانیان دەکرد و لە قاچەکانم دەئاڵان. ئەوانەشی کە بە پێوە مابوون گڵۆپەکانیان شکابوون. لە جێی خانووە داڕووخاوەکان چەندین ڕەشماڵی کۆن و هەلاهەلام بینی کە لە دەلاوە پینە کرابوون. یەکەم جارم بوو ئەو هەموو مناڵە زۆرە ببینم کە تا کونی چاویان لە قوڕ چەقیبوون و وەک گەورەکان مڕ و مۆچ و داخدار بوون. شەکەت و ماندوو و تەنیا و بێ دەسەڵات دەگەڕام و دەمویست بپرسم ئاخۆ ئەم کاولکارییە خەراباتی پاش بوومەلەرزەیە یان چی؟ کەس نەبوو لێی بپرسم. کەس ئەو ڕووی نەدامێ. ناچار گەڕامەوە ناو کۆنە حەسارە داڕماوەکەی خۆمان. نەمدەزانی ئەو هەموو پەڕە و پاتاڵ و کەلوپەلە داڕزیوە چییە کە لەو ناوە کەوتبوون. کەستەک و بەردی گەورۆنە، کۆنە بێژنگی شکاو، پێمەڕە و خاکەناسێ کە دەسکەکانیان گردەبڕ شکابوون. دەمویست تارمایی ئەو مناڵە ونبووە بدۆزمەوە کە لە خۆم بزر بووبوو. هەر ئەو ڕۆژە لێم بزر بوو کە بە نەخۆشی منیان خستە باوەشی نەنکم و سواری هێشترێکیان کردین و لەگەڵ کاروانێکدا ڕووە کوێستان لە ناو تەمێکدا بزرم کرد. لە گەڕانم بە ناو شارە زۆر جەنجاڵەکانی دنیادا هەر بە دوای ئەو مناڵە ونبووەدا دەگەڕام. بایەک هەڵی کرد و منی گەڕاندەوە ئەو بەیانی ئێوارانەی کە لە شاخەکانەوە شنەیەکی پاک و بۆنخۆش حەوشە و ژوورەکانی پڕ دەکرد لە بۆنی گیا و گوڵی کوێستانان. هەمیشە بۆنی هەوای بەیانیان جیا بوو لە ئێواران. شەوانیش بە بۆنی ڕەشە ڕێحانە مەست دەبووم. ئەو بۆنەی لە سینە و بەرۆکی زوڵەیخای پوورم دەهاتە دەرێ کە تاکە شتێکی زیندوو بوو لەگەڵ خۆی دەیبردە ژێر زەمینەکە. لە بۆنی باوکە دەگەڕام، بۆنێک کە بۆ هەمیشە پێی نامۆ بووم. لە بۆنی دایکە دەگەڕام کە هەمیشە بۆنی قەرەنفول لە گوند و شارەکانی دنیادا ئەوی بیر دەهێنامەوە. لە هەناسە بڕکێ و قسە پچڕپچڕەکانی نەنکم دەگەڕام کە بەدەم حیکایەتی عیشقەوە لە دەورم بڵاو دەبۆوە و دەیخستمە ناو تانوپۆی چیرۆکەکانی. بۆنی برا سپڵە و دڵڕەقەکانم، خوشکە زۆر شەرمنەکانم، بۆنی پوورەکانم کە ساڵ دوانزەی مانگ بۆنی جیابەند و پونگ و نەعنایان لێ دەهات، بۆنی کانی سارد، ڕەنگی گڕ لە دەمی تەنوورەکەوە و قرچە قرچی سووتانی خێرای چەڵ و چێو. چوومەوە سەر بیرەکە کە ئەوەندە زبڵی تێ ڕژابوو پڕ ببۆوە. هەموو جارێک سەرم بە سەر زارکی بیرەکەدا شۆڕ دەکردەوە و گوێم لە چرپە چرپ و قریوەی تێکەڵ دەبوو کە لە گوێمدا دەزرینگایەوە. دایکە دەیوت ماڵی جنۆکەکان وا لەوێ. هەمیشە دۆلکەکەم شۆڕ دەکردەوە و ئاوم هەڵدێنجا بەو ئومێدەی ڕۆژێکیان بێچوە جنۆکەیەک لە ناو دۆلکەکە بدۆزمەوە بیکەم بە خوشکی خۆم گەر مێی نەبوو. بە برا گەر نێری نەبوو. باوکە هەمیشە ڕەشی ئەوی لێ دەکردم گەر کەللەی و توڕە بێ لێم سەروندوخون هەڵمدەداتە ناو بیرەکە. ئەو هەمیشە لە هیچەک کەللەی دەبوو. من هەمیشە بەغیلیم بە وردە جنۆکەکانی ناو بیرەکە دەبرد. وام هەست دەکرد کە ئەوان زادەی ئاون و لە من بەختەوەرترن. هەر بە مەزەندە چوومەوە سەر خاکی تەویلەی ڕماو، لە پاشماوەی قشپل دەگەڕام. لە خۆشترین وڵاتانی دونیا دەچوومە گوندە دوورەکان و دەکەوتمە دوای مەڕ و بزنەکان تاوەکو بۆنی پشقل بکەم کە من پڕ بە دڵ ئارەزووم دەکرد. بۆنی قرسە قول، بۆنی خوری مەڕ و تیسکی بزن و ئەو کاتەی بۆ یەکەمین جار باران لی دەدا. لەو گەڕانەمدا ئەو بۆنە کتوپڕ کەللەمی پڕ کرد و لە ڕۆحمدا غوربەتێکی قووڵ دەیگریانم و دەیبردمەوە ئەو ڕۆژانەی کە شوانێکی زۆر بچکۆلە بووم، وەک کەسێک بە دەم خەوەوە ڕێ بکا و ساتمە لە دار و بەرد بکات، بێ ئەوەی لە پەو ڕوو بکەوێ، هەر هەموو کوچە و کۆڵانەکانم پشکنی. هەر لە خۆمەوە بە کەمێک ترس و شەرم و گومانەوە دەستم هەڵبڕی و سڵاوم لەو خەڵکە دەکرد کە لەوە دەچوو تازە بە تازە وەک من هاتبنەوە و کەلاوە و خانوو ڕماوەکانیان بخەنە سەر پێ. بە دەم نوشتانەوە وەستانەوە، پاجۆشاندن، قوڕگرتنەوە، عارەقە سڕینەوە، بە دەم کوفر و جوێنەوە، سکاڵا و گلەیی، نەفرەت کردن لە شەیتان. بە دەم هیلاکی ڕاکێشڕاکێشی حەسیر و کاریتە و شەقڵەوە زۆر گران دەجووڵان و گرانتر وڵامی سڵاوی شەرمنانەی منیان دەدایەوە. لە سەر و سیمام، لە جل و بەرگم، لە پێڵاوەکانم ڕادەمان. دەیانزانی من جگە لە غەریبەیەک هیچی دیکە نیم. دڵنیا بووم کەس ڕۆحی بریندار و کڵۆڵم نابینێ، ڕۆحی مناڵێک کە بەر لەوەی ئێرە ببێ بە دار و پەردووی بە سەرێکدی داڕما و لەم ئاسمانە تەرە بوو. ڕۆحی شوانێک کە لەگەڵ هەڵدێرانی بزنە خۆشەویستەکەی بۆ ناو ئەو خەرەندە، ڕۆحی منیش هەپڕون بە هەپڕون بوو. ڕۆحی قوتابیەکی ترسنۆک و شەرمن کە لەبەر ئەوەی گەورە بێ و لە داستانە مەزنەکانی عیشق و لێکدابڕان تێبگا، ئەم لە شیرین دابڕا. خودا هاوار! هەر دەتوت بومەلەرزەیەک لەو شارۆچکەیەی داوە و خاپۆری کردووە. هەر کەسە و پەلەپەل دەیەوێ کەلاوەی ڕماوەکەی خۆی بخاتەوە سەر پێ. من هاتبوومەوە ناو ئەو وێرانەیە تا بگەڕێمەوە بۆ ئەو بەیانیەی من بۆ یەکجاری ئەو حەسارەم بەجێهێشت. لە باوەشی نەنکمدا. بە جووتە سواری سەرێکیان کردین و ڕۆ کوێستان بەڕێیان کردین. ئیدی من خەونم بوو بۆ جارێکی دیکە بگەڕێمەوە سەر ئەو خەرەندە کە بە قەد ڕۆحی من قووڵ و ترسناک و پەنهان دەنوێنێ، بگەڕێمەوە ناو حەسارێک تۆکمە و بە پێوە وەستاو، کەچی لە ڕۆحی پەژموردە و غەریبی من کاولتر، گەلێ گەلێ خاپوورتر. دوای ئەو هەموو ساڵانە کۆڵانەکان دڵڕەقانە خیانەتیان لێکردم. هیچ کۆڵانێک ئەوەندە فراوان و میهرەبان نەبوو دەستم بگرێ و بمباتەوە بەر شاتووەکە. بەر دەرگای ماڵی شیرین، ئەو دەرگا دارینەی هەمیشە سەرسامی دەکردم بە وێنەی دوو تاوسی هەڵکۆڵراو لە دامێنەکەی. ڕامانم بە دیار ئەو دوو تاوسەوە جوانترین و مناڵانەترین بیانوو بوو بۆ ئەوەی لەبەر ئەو دەرگایە بوەستم و شیرین دەرکەوێ. دەمویست بگەڕێمەوە ئەو بەیانییەی بەدەم ڕێوە بەسەر هێستری چەمووشەوە بۆ شیرین دەگەڕام و نەمدەبینی. یەکەمین ئەوینی من. نا، من لەوە گێلتر بووم ئەوین بفامم و تێبگەم. یەکەمین سۆزی من. یان گیرۆدەبوون، هۆگری و ئولفەتێک، یان چی؟ نازانم. نا، من گومان لە خۆم دەکەم. بەڵام بۆ بە تەنها لەو گەڕەکەدا، لەو قوتابخانەیەدا، لەو شارۆچکەیەدا من بە تەنها دڵم بەو خۆش بوو؟ بۆچ بە تەنها شەرمم لەو دەکرد و کە دەردەکەوت و هەموو گیانم دەلەرزی؟ لەو بەیانییە زۆر زووەدا، هەروەک دوو عاشقی بچکۆلە و گوناهبار لێکیان کردین. لە باوەشی ئەو دەریان هێنام و وەک هەر عاشقێکی نائومێد و دڵسارد لە ناو پێخەفدا کەوتم. گەرمیان و کوێستانیان پێکردم. چەندین داو دەرمان و حەکیم و چەندین جار دەگەڵ گریان و داد و فیغانی دنکم و دایکم و خوشکەکانم و پوورەکانم لە مەرگ وەئاگادا هاتم. هەموو جارێکیش کە چاوم دەکردەوە شیرینم نەدەدی دەبوورامەوە. لە داخانە هەناسم لە خۆم دەبڕی و خۆم دەکرد بە مردوو. ئاخ من چەندە تاسەی ئەوم دەکرد، چەندە نەخۆشی بینینی ئەو بووم، کەسیش نەیدەزانی، هیچ کەس. چەندە سەیرە دوای ساڵانێکی زۆر بگەڕێیتەوە تا بزانیت ئاخۆ خەیاڵێکی کۆنی خۆت، خەونێکی بابردوو و حەزێکی زۆر دێرینت، سۆزێکت لە کوێ دۆڕاندووە و چی بەسەر هاتووە. بە نێو کۆڵانە تەنگەبەرەکاندا دەگەڕام و ساتمەم لە دار و بەر دەکرد. لە دەرگایەکی نەخشەدار بە دوو تاوسی پەڕوباڵ کراو دەگەڕام. بۆ شاتوویەکی پیر لە بەردەمی دەرگاکە زۆر گەڕام. نە دەرگاکەم دۆزیەوە و نە شاتووە زەبەلاحەکە کە من وام مەزەندە دەکرد گەورەترین شاتووی دونیا بێ. زۆربەی نیوەڕۆیانی هاوین شیرین جامێک شاتووی دەدامێ تا من دەست و دەم و لێوی خۆم لە خوێناوی شادوودا سوور بکەم و ئەویش قاقا پێ بکەنێ و خۆشی لەوە بێ کە من نەوسنترین مناڵی گەڕەکەم. نا، وا نەبوو. من خۆم ئەوەندە چڵێز نەبووم. بەس من نەک خوێنی شادوو، من ئامادە بووم خۆم لە قوڕ هەڵکێشم تا ئەو خەنی بێ. مەحاڵ بوو بچمەوە سەر ماڵەکەیان. نەشم دەزانی لەوە تێبگەم کە شاتوویەک بەو قەدە ئەستوورەوە، بەو هەموو ڕەگ و ڕیشاڵەوە کە دەیانوت چووەتە سەر خەرەندەکەش، چۆن چۆنی هەڵتەکیوە. تۆ بڵێی هەر هەموو چیرۆکەکەی من خەونێکی پڕ لە خۆشی و ناخۆشی خۆم بێ؟ خەیاڵێکی درۆ کە دووری چەندین ساڵ لە خەڵکی و خاک پێی خوڵقاندبم؟ من ئەوساش لەو تەمەنەدا بەو ساڵە کەمانەوە دەمزانی لە هەر کۆڵانێکدا ستوونێکی کورتەباڵا و درەوشاوە و نوورانی ببینم، ستوونێک لە هەتاو و سێبەری شینباو کە هێدی هێدی دەبوو بە ڕەنگامە. ئیدی دەمزانی شیرین وا لەوێیە و گەمان دەکات. هەر ئەوسا لەگەڵ نەنکم بەسەر هێسترەکەوە دەلەنگیەوە. تەمێک دەکشا و بەسەر هەموو شاخەکان و خەرەندە و ماڵەکانی ئێمەدا، لەو بەیانیەدا لێ نەدەگەڕا ئەو ستوونی نوورە. شەبەنگی ڕەگاوڕەنگی ئەو کچی هەتاوە ببینم، بریسکەی چاوانی کە وەک دوو گەوهەری ڕەش دەدرەوشانەوە، دوو چاوی ڕەش دەدیلم بوون تا لەو کچی هەتاوە نزیک ببمەوە و دڵنیا بم لەوەی ئەو بوونەوەرە چکۆلەیە شیرینی هاوپۆلمە، بە شەرمی مناڵێکی سواڵکەرەوە پێم دەوت، چۆنیت؟ لەو ڕۆحە ڕووناکەوە زرنگانەوەیەک لە ترس و شەرم هەوای چواردەورمی دەخستە سەر گێژەڵۆکە. ترس و شەرمێک لەو ڕۆح لەبەرە زۆر تەنکەوە شپرزەی دەکردم و دەیوت، وەی فەرهاد بڕۆ بەو لاوە، دایکە دەڵێ لە کوڕان نزیک نەبیتەوە. بەڵام هەر زوو ئامۆژگاری پووچ و بێمانای دایکی لە یاد دەکرد و دەستەکانی دەگرتم و ڕووە باخی دارە نارە زڕەکان ڕایدەکێشام. ساتمەمان لە دار و بەر دەکرد، دەکەوتین و بە دەم قاقا و قریوە هەڵدەستاینەوە، قریوەی دوو مناڵ کە لەگەڵ جروی مەلەکانی سەر خەرن تێکەڵ دەبوو، دەنگی دەدایەوە. بە خۆشی و سەرسامی و ترسەوە ڕووەو خەرەندەکە ڕووم وەردەگێڕا و هەردوو دەستم دەکرد بە شوورەی دەم و هاوارم دەکرد، شیرین، هۆ شیرین. بە هەمان سەدا و سیحرەوە دەنگێک ناسکتر لە خوڕەی چەمەکەی ناو خەرەندەکە بە ئاسماندا پەرت و بڵاو دەبوو و دڵمی دەخستە سەر لەرزە لەرزی ترس و تاسە. هۆ فەرات هۆ واو. من هیچم نەدەویست جگە لە گەمەکردن لەگەڵ ئەو پەریە بچکۆلەی کە لەوە دەچوو لە ناو یەکێک لە حەکایەتەکانی نەنکمدا باڵەکانی لیا چووبێ و جێهێشتبێ. گەمەکردن بە خۆڵ یان بە موروو، جۆلانەی شاتۆکەی بەردەمی ماڵیان بێ یان غارغارێنی ناو دار هەنارە زڕەکان یان پێ ئەزبرکردنی سوردەکان بێ یان خشتەی لێکدان، هەمیشە ستوونێک لە ڕۆحی ڕۆشنی بە شەواری دەخستم و لە خۆیەوەی وەردەپێچام. برژانگەکانی ئەوەندە ئەستوور بوون کە دەکرا بیانژمێرم. لووتی قنجی کە کەمێک بەرز هەڵشاخابوو، لە کچێکی چکۆلەوە دەیکرد بە شازادەیەکی پڕ فیز و ناز. دووکوڵمی هەمیشە داگیرساو، ڕوومەتی مەیلەو سپی تێکەڵ بە کازیوەی بەیانیان، هەردوو گوێی وردی، بۆنی خۆشی کە بەلامدا تێدەپەڕی و سەرمەستی دەکردم. لاڵ و وڕ و کاس چاوەکانم بە دوایەوە بوون. لە کراسە گوڵگوڵیەکەی ڕادەمام، ڕەنگ ڕێژ بە شەبەنگی خۆرەتاو. وای لەو لەشە نەرم و نۆڵەی بۆنی کچانەی کە جیا بوو لە بۆنی نەنکم و دایکم و پوورەکانم. دەنگی پڕ لە زرنگانەوەی، وای لە زمان گێڕان و تەریق بوونەوەی هەردوو ئەبرووی پەیوەستی پێڵوەکانی کە هەر دەتوت باڵی چۆلەکەیەکە و لێکیان دەنێ. دوو دەستی چکۆڵەی کە لەو نەدەچوو پەنجەکانی ئێسقانیان تێدا بووبێ. تێوێڵی شەمزاوی بە هەتاوی خودا، پەرچەمی پەرێشانی، هەردوو شانی چکۆڵە و داکەوتوو لە ژێر قورسای لە جانتای لە پەڕۆ دووراوی پڕ لە کتێب و دەفتەر. خەندە و شاگەشکەبوونی هەمیشە ئامادەی، ترپەی دڵی هەمیشە ترساوی ئەو کاتەی لەگەڵما دەیوێرا بێتە ناو ئەشکەوتی دێوان و گوڵەکان بۆن بکا و بە ئاونگی کەوتووی سەر گیاوگوڵ دەموچاوی تەڕ بکا. لە ترسی فڕکەی باڵی مەلێک کە هەوای ئەشکەوت و دڵی ئێمەی دەلەرزاند، شیرین خۆی فڕێدەدایە باوەشم و خۆی بە منەوە دەقرساند. وەها توند و کەمەرگیر کە وام هەست دەکرد دڵی لەرزیوی لە ناو سینەی مندا کوتەکوت لێ دەدا و دڵی منیش وا دە نێو سینە و پەراسۆ ناسکەکانی ئەودا. ئەوەیان تەنها وەختێک بوو کە بێباکانە بوێرم دەم و چاوم لە نێو قژی پڕ و پەرش و بڵاوی شیریندا حەشار بدەم. دەگەڵ تاریکی ئەشکەوتدا چ ئارامگایەک بوون. نەمدەویست لەو تاریکیە بێمە دەرێ، دە نێو کۆر بوونی خۆمدا هەمیشە ئەو تارمایە ڕۆشنەم دەبینی کە ڕۆحی جوان و شیرینی ئەو بوو. ڕووێکی ڕووناک کە دوو مرواری ڕەش لە باق و بریقی خۆیاندا نواڵەیەکیان لە دەوری سەریدا ڕەسم دەکرد. لە پڕ دەیوت تینوومە. فووم لە گۆلاوەکەی ناو ئەشکەوتەکە دەکرد و لە چڵ و چێوی گرد پاکم دەکردەوە. بە هەردوو دەست گۆلمێک ئاوم بۆ ڕادەکرد و ئەویش وەک پشیلەیەکی گوربە زمانی دەردەکێشا و بەر ئاو و پەنجەکانی من دەکەوتن. زمانی تەڕی دەلستەوە، من لەو دیمەنە ڕادەمام خەنی دەبووم، ختوکەم دەهاتێ، چ خۆشبەختییەک بوو کە دەمدی تینوێتی دەشکا و شوکرانە بژێر لە منی کڵۆڵ ڕادەما و خەندەیەکی خوار لە گۆشەی لالێوێ دادەکەوت و وەک خوناو دەڕژایە ناو گۆلاوەکە و ڕۆحی ئاوەکەی شپرزە دەکرد. لە تەکما لەسەر بەردێک دادەنیشت و لە دڵۆپە تکاوەکانی زارکی ئەشکەوتەکە ڕادەما و تا ماندوو دەبوو دەیژماردن. پاشان زمانی دەردەهێنا تا دڵۆپەکان بتکێتە سەر زمانی. خەنی دەبوو، دەیوت تامی بەردی لێ دێ. ڕۆمانی تەمی سەر خەرەند نووسینی شەرزا حەسەن خوێندنەوەی ئیدریس عەلی. هەر دوای گەڕانەوەم لە غەریبی لە پاش کۆچ و سەرڵگرتنی چەنداوە ساڵ وێڵبوونم دەنێو شاخ و کێوان، دەربەدەریم دەنێو گوند و شاران، چەشتنی سەرما و گەرما، تاڵی و سوێری، هیوا و دڵساردی، سەرکەوتن و نوشوستی، تاکە خەونێکم ئەوە بوو ڕۆژێک بێ و بۆم بڕەخسێ بگەڕێمەوە مەڵبەندی مناڵی. چ بە تاسە و ترس و تاسوقەوە گەڕامەوە، تاسەی ئەوەی کەسەکان مابن و نەمردبن، چش لەوی گەورەتر و پیرتر بووبن، بەڵام خۆزگەم دەخواست جارێکی دیکە دە باوەشیان بگرمەوە. لە هەر هەموو خەونەکانمدا هەر دەگەڕامەوە ئەوێندەرێ. من تەنها لەسەر نامە و پۆستکارتەکان دەژیام و دەلەوەڕام. بۆن و دەنگ و ڕەنگی خەڵک و خاکم لە ناو ئەو چەندی ڕەنگدا دەبینی کە لەسەر پشتی کارتەکان و ڕێنووسی پڕ لە هەڵەی نامەکاندا دەمخوێندەوە و کەچی تا دەهات دەگەڵ تێپەڕبوونی ڕۆژگاردا کاڵ دەبوونەوە. من دەمزانی زۆربەی دەنگ و باس و خواس و هەواڵەکان دڵخۆشکەرە و درۆن، چونکە لە خەیاڵ و خەونەکانمدا هەمیشە شتی پێچەوانەم دەبینی. کۆست و کارەسات. من بە تەمای شتی گەورە نەبووم. بە لای منەوە زۆر سەیر بوو بۆ جارێکی تر گوێم لە بانگی کەڵەشێر بێ لە گرد و گوڵی بەیانییەکدا. بۆڕەی مانگایەک، وەڕینی سەگێک، زەڕینی کتوپڕی نێرەکەرێک. پڕ بە هەردوو چاوان خۆر ببینم بە تاقی ئاسمانەوە دەدرەوشێتەوە. شەوانەش تا خەو دەمباتەوە خۆم لە ژێر تریفەی زیوینی مانگدا بشۆم. من دڵنیا بووم کە ئاسمان تەنها لە وڵاتی مندا ئەوەندە شینە. شینێک لە هیچ ئاسمانێکی دیکەدا نەمبینیوە. لە هەر شوێنێکدا دڵم تەنگ بوایە، ئەو شەوە خۆشانەی هاوینم بە یادی خۆم دەهێنایەوە کە هەزارەها ئەستێرە بە دەم جریەوە دەڕژانە سەر سینە و سەرینەکەم. چەندە سەیر بوو بۆ جارێکی دیکە پڕ بە هەردوو گوێ لە ناو کوچە و کۆڵانەکان گوێم لە هات و هاواری مناڵە چەتوونەکان بێ. قاو و قیژەی ژنان، دەمەتەقێی زۆر سادە و پڕ لە هەڵچوونی تۆڵاز و پیاوەکان. شەرمی کچێکی جحێڵ ببینم کە لە شەرمی هیچ کچێکی ئەو دنیایە ناچێ. هەمیشە لە دوورەوە، لە بەر دیدە و خەیاڵمدا تەمێک شتەکانی لێ تێکەڵ دەکردم. دەترسام لەوەی بگەڕێمەوە و شتەکان هەر هەموویان گۆڕابن. تا فڕۆکەخانەکەش هاوڕێکانم دەیانترسانم و دەیانوت، ئەوەندە خۆش خەیاڵ مەبە. گەر شتەکانیش نەگۆڕابن، تۆ ئەو کوڕەی جاران نیت و بینینی ئەمڕۆکەت بۆ شتەکان هی دوێنێ نییە. بەڵام کەسیان نەیاندەزانی کە لەناو مندا، لە شوێنێکی پەنهانی ڕۆحمدا، من هەر هەموو کەس و شوێن و زەمان و کۆی ڕووداوەکانم هەڵگرتووە. ئەوان نەیاندەزانی لەناو مندا مناڵێک هەیە و هەرگیز گەورە نەبووە و نابێ. بە درێژایی سێ سەعات فڕین بە ئاسمانەوە، من هەر خولیا و سەرگەرمی خوێندنەوەی ڕۆمانە ناوازەکەی کۆنستانتین جۆرجیۆ بووم و خواخوام بوو بگەمە کۆتایی و بزانم پاڵەوانەکەی چی بەسەر دێ. لە یەکێک لە کۆشکەکانی فڕۆکەخانەی بۆدابێست کڕیبووم. ناونیشانەکەی سەرنجی ڕاکێشام و بێ دوودڵی خستمە جانتاکەمەوە. ئەو پیاوەی بە تەنیا سەفەری کرد. بەڵام کە لە سنوور پەڕیمەوە ڕۆمانەکەم خستەوە ناو جانتاکە و دار و بەرد و مەل و مەردومەکان ڕادەمام. ڕادەمام لەو هەموو شاخ و داخەی کە بۆ من بۆنی یەکەمین ساتەوەختی خەلیقەتی لێ دەهات. دڵم پڕ دەبوو لە گریان. ناشزانم بۆچی ئەوەندە سکم بە درەختە تەنیاکانی لای ڕێگاکان دەسووتا. دەدوت چەند هەتیوێکی ڕووتی بەر هەتاو و بارانن. ئەو شاخانەش هەرگیز تۆکمە و بڵند و دامەزراو نەبوون. بۆچی وەها بێکەس دەهاتە بەر چاوم؟ نازانم. جاران کە هێشتا هەرزە و خوێن گەرم بووم، وام هەست دەکرد زورگ و گردۆڵکەکان سینە و مەمکی ڕووتی چەند ژنێکی ڕاکشاون. دۆڵ و زەندۆڵەکانیش قوڵایی تاریک و نەرم و نیانی ئەو لەشە جوانە. هەر قڵیشێکی قوڵ لە خاکدا ڕۆچوو، دەبوو بە دۆڵێکی پڕ لە گیای تەڕ و کەسکاییەکی تاریک. درەختەکانیش قژی پەخشی ئەو ژنە ڕاکشاوانە، ڕێڕەی تەلانە لووسەکانیش کە درێژ دەبوونەوە، هەر کتومت دەدوت قۆڵ و باسک و قاچی ئەو ژنە شۆخانەن. دەکرێ خەیاڵم ئەوەندە خراپتر و شەیتانی تر بووبێ. وەلێ چی بکەم؟ ئەو سروشتەم لێ دەبوو بە سەدەها ئافرەتی ڕووت و خەوتوو، کەچی ئێستا ئەو سروشتە غەمگین و تەنیا و پەژموردە دەبینم، لەوە دەچوو سەدەها پیاوی دڵڕەق و خەنجەر بەدەست ئەو ژنە زۆر شۆخانەی ناو خەیاڵی منیان لە شیرین خەودا لەت و کوت کردبێ. لەبەر چاوانم ئەو ژنانە تەپاوتل لە خوێنی کەسکی خۆیان دەگەوزێن و هێدی هێدی شتەکان هەر هەموو لەبەر چاوانم هەلا هەلا دەبوون، شی دەبوونەوە، پەرت دەبوون، با دەیبردن. دەترسام، زۆر دەترسام شاخەکان وەک ئەوەی لە پەمۆ دروست بووبن ڕەشەبایەک لەناکاو هەڵبکا و ڕووەو بیابانەکانی دونیا بیانگوێزێتەوە و جگە لە دەشتێکی ڕووت و قاقەڕ هیچی تر بۆ ئێمە نەمێنێ. نەمدەویست هیچ شتێک و دیمەنێک ببوێرم. بۆ چاوەکانم هەر هەموو شتەکان تازە و سەیر و خەمهێن بوون. هەندێ جاریش دڵخۆشکەرە. دەمویست دەیەها چاوی دیکە قەرز بکەم، تاکە شتێک کە ئەڵهام دەکرد و ببووە کەڵکەڵی ڕۆحی هیلاک و غەریبم، تاکە خولیایەک کە بە درێژایی ئەو چەند سەعاتە و چەندین ساڵی مانەوەم لە دەرەوە کە هەر هەموو خەیاڵی منی داگیر کردبوو، ئەوە بوو کە ئەگەر ببێ جارێکی دیکە بگەڕێمەوە مەڵبەندی مناڵی، یەکەمین هەوار کە بە درێژایی ئەو هەموو ساڵانە لە بیرم نەدەچۆوە. سەر ئەو خەرەندە بوو کە لە ماڵەکەی خۆمانەوە بە سەدهەنگاوی وردی ئەوسام دەگەیشتمە سەر لێوارە ڕەقەکەی. هەر واشم کرد. چونکە نەمویست هیچ کەسێک لەو گەڕانەوەی ئاگەدار بکەمەوە. حەزم دەکرد چوونەوەی کتوپڕم خورپەیەکی خۆش بێ لە دڵی کەسوکار. هەر وەک لە ناو حەکایەت و داستانەکاندا ڕوودەدات. کوڕی هەڵەتە و بزر لەناکاو دێتەوە ماڵێ و هەر هەمووان سەرسام دەکا. هێتمە دەیانگرێ و دەم دادەپچڕن. هەرچەندە من دەمزانی کە هیچ شتێکی ئەوتۆم نییە کەس لە خزم و خۆیان سەرسام کا، جگە لە جانتایەکی چکۆلەی شان کە پڕ بوو لە خەم و تاسە و ئارەزوو، لە قەهر و غوربەت هیچی دیکەم پێ نەبوو. دەتوت ڕۆحی من وا لە ناو ئەو خەرندەدا عاسی بووە و بەر لە چوونەوە بۆ ناو کەسوکار مەرجە ئەو ڕۆحە هەڵدێراوەم بدۆزمەوە و ئەوسا خۆم بە خزم و خۆیش پیشان بدەم. ڕۆحێکی ساوا کە لەو چەمە بخوڕ و سەرشێتەی ناو خەرندەکەدا خنکا. ڕۆحێکی پڕفیز و هەوای مناڵانە کە وەک بزنە شێتەکەم هەڵدێرا و هەپڕوون بە هەپڕوون بوو. هەر کوتێکی لە ژێر دار و دەوەنێکدا بەجێما. سەدەها شەو خۆم دەدی، لە هەموو خەونەکانمدا کە چۆن چۆنی لەسەر لێواری خەرەندەکە ڕەتم دەبرد و پێم هەڵدەخلیسکا و سەرانگرێ دەبووم. ڕووە قووڵایی خەرەندەکە کەللەی سەرم بەر تاشە بەردەکان دەکەوت و پارچە پارچە دەمردم. ئەو خەرەندە لە هەموو خەونەکانمدا بانگی دەکردم کە تا پیر نەبووم نەمردووم بێمەوە و بۆ دواجار لەو ئەفسون و سیحرە پڕسام و ترسەی ڕابمێنم. هەرواشم کرد. چەندین گەراج و قەمەرم گۆڕی. هەر دەدوت نامەوێ خیانەت لەگەڵ یەکەمین مەنزڵگای خۆم کەم. دەمویست وەفادارانە ئەو قەرزە گەورەیە بدەمەوە. چ قەرزێک؟ نازانم. تا لە خەرەندەکە نزیکتر دەبووینەوە من غەمگینتر دەبووم. سەیر بوو. لە پەنجەرەی قەمەرەکەوە بە هەردوو بەری جادەکە دەمڕوانی و دەیەها ئەسپی مردووم بینی کە لێرە و لەوێ سەگەڵتیان وروکابوون. لەگەڵ گڕگڕەی تیشتێپەڕی قەمەرەکە دمۆزی خوێناویان لە کەلاکەکان هەڵدەگرت و بە ترسەوە لە ئێمەیان دەڕوانی. لەوە مڕتر بوون بە دەم وەڕینەوە دوامان بکەون. دەتوت ناو دەندە و پەراسۆکانیان لە گۆشت داماڵراون و کولانە و قەفەزی سەگەکانن. لە هەموو ژیانمدا بەو ژمارە زۆرە ئەسپی مردووم نەبینیبوو. لە هیچ فیلمێکدا، لە هیچ ڕۆمانێکدا، لە هیچ شوێن و وڵاتێکدا. دڵتەنگ و نیگەران لە شۆفێرەکەم پرسی، کاکی شۆفێر، ئەو هەموو ئەسپانە بە چی مردوون؟ کابرا وەک ئەوەی پرسیارەکەی منی بەلاوە سەیر بێ، تۆزێک ڕاما و لە ناو خامۆشیی سەرنشینەکاندا دەنگی لە گوێمدا دەزرنگایەوە. من تا ئەو حەلە، لێرە و لەوێ، لە قۆناغی دوور و نزیکدا کەلاکی ئەسپەکانم بینی و ژان دەچووە دڵمەوە. دواجار بە تەوسەوە وتی. ئەسپ نامرێ مامۆستا ئەسپ دەتۆپێ. بۆ جەوابی سوعالەکەشت کەس نازانێ ئەم دەردە ئەسپە چیە لە وڵاتەکەی مە بڵاو بووبێتەوە. هەر ئەوەندە و ئیدی سەرنشینەکانی ناو ماشێنەکە لە ناو خۆیاندا کەوتنە دەمەتەقێ و غەڵبەغەڵب. کاکی خۆم لە چ زەمان و سەردەمێکدا شتی وا بووە هەر هەمووی غەزەبی خوایە. ئەوە نیشانەیە و نۆرەی دێتە سەر ئێمەش. ئەوەندە شتی سەیر و سەمەرە ڕوودەدەن کە دەلیلە ئاخر زەمان نزیک بووبێتەوە. ئەمن بیستیتم بەدەم بای غارەوە هەر چوار پەلی ئەسپەکانیان دەشکێن و سەرسمدان و دەم بەیەکدادانیان یەکێکە. گوایە یەکەم جار کێرایان دادێ و هیچ نابینن. ئاه برا دەردەکە لەوە قورسترە کەس بزانێ لە چاوان دەبن یان لە گوێیان. قوربان، لە ئاوایەکەی ئێمەدا چەمێکیان هەیە و لەوەتەی ئێمە هەین و لە باوباپیرانەوە کەس نەیبیستووە کرم لە ماسی بدات. کرم، بەڵێ کرم ئەمساڵ هەر هەموو ماسییەکانی ناو ئەو چەمەی کوشت. نەعوزوبیللا، ئیدی تا دەهات غەڵبەغەڵبەکە هەر لە هیچەوە دەبوو بە شەڕەقسە و نەدەبڕایەوە. من لە خەیاڵی خۆمدا نقوم بووم و دابڕام. تاکە شتێک کە دەمدی و دەیتاساندم. مەرگی ئەو هەموو ئەسپە بوو بە بەرچاومەوە، دەیەها ڕەوە ئەسپم دەبینی کە چۆن بە یەکەوە چوارپەلیان دەشکێ و سەرسم دەدەن و لمۆزیان لە خۆڵ و بەردەڵان دەچەقێ. پەلەم بوو بگەمە لای ئەو پێچەی کە لە خەرەندەکەی نزیک دەخستمەوە. دەمویست تا زووە دابەزم، بە کابرای شۆفێرم وت کە لە هەورازەکە لە دوای پێچی جادەکە دامبەزێنێ. بە میهری برایەکەوە پێی وتم کە دەکرێ میوان بم. سپاسم کرد. جانتا سوکەڵەکەم دا بە شانمدا و خودا حافیزیم لێ کردن. دیار بوو بە سەرسامییەوە ئاوڕیان لێ دامەوە. پێیان سەیر بوو کە لە جادەکە لام داوە و ڕووەو خەرەندەکە مل دەنێم. بە هەنگاوی سست بە ناو بەردەڵان و کەرتە شاخەکاندا بە پێچ و لووڵ ڕێم دەکرد. دەمێک بوو بە ناو خاکێکی وا بەردەڵاندا ڕێم نەکردبوو. زوو زوو لاسەنگ دەبووم و خۆم دەخیلی کەڤرەکان دەکرد. نەرمە نەرمە دەمارە گرژەکانی هەردوو پەلکم خاو دەبوونەوە و پاشان خوێنیان تێدەڕژا. تا لە خەرەندەکە نزیک دەبوومەوە سام دایدەگرتم و وام مەزەندە دەکرد کە لە سیحر و ئەفسوونێک نزیک دەکەومەوە. لە خەونەکانی مناڵی کە لێرە و لەسەر ئەم خەرندەدان بینی من بەرد بە بەردیم دەناسیەوە، دەوەن بە دەوەن، درەخت بە درەخت، ڕەوەز بە ڕەوەز. دار هەنارە زڕەکان بەر لەوەی بگەمە سەر لێواری ڕێکی خەرندەکە، دەبوو باخی دار هەنارە زڕەکان تێپەڕێنم. خەرەندێک کە هەزار خولیا و ترس و ئەفسوون و خەون و ختوڕی لە خەیاڵی مناڵانەی مندا دەتەقاندەوە. ئەو شوێنەی کە لەگەڵ شیرین و مناڵەکانی دیکەدا گەمەمان لێ دەکرد. لە دوای متاڵا و وەڕزبوون لە هەڵدانەوەی لاپەڕە هەڵوەشاوەکانی کوردی و حیساب و زانیاری، دەکەوتینە دڕاندنی لاپەڕەی دەفتەرەکانمان و دروستکردنی قوشکاغەز و هەڵدانیان بۆ ئاسمانی سەر خەرەندەکە. هەر هەموومان بەیەکەوە قوشقاغەزەکانمان بۆ حەوادا هەڵدەدا، دەکەوتنە سەر لەپی با و هێدی و نەرمە نەرمە ڕووەو قوڵایی خەرەندەکە تاوێک بەرز و تاوێک نزم بە پێچ و لوول لە ئێمە دوور دەکەوتنەوە. هەندێکیان تا ناو چەمەکە دەگەیشتن. بەر لەوەی بگەنە ناو چەمەکە لە مەودای چاوانمان بزر دەبوون. هەندێکیان بەسەر درەختەکانی قەد باڵەکانەوە دەگیرسانەوە. هەمیشە ناوی خۆمان لەسەر قوشکاغەزەکان دەنووسی. دڵی هەریەک لە مناڵەکان لەگەڵ ناوەکانی خۆمان دەفڕی. مناڵانی هەراشتر دەیەها کۆلاری ڕەنگاوڕەنگیان دروست دەکرد و تا دەزووەکان دەپچڕان، کۆلارەکانیان بەرز و بەرزتر دەدایە دەست هەوا. چەندە دڵمان بەوە خۆش دەبوو کە سەرمان لە مەلەکانی سەر خەرەند دەشێوان. لەناکاو لە قوشقاغەز و کۆلارەکان نزیک دەبوونەوە و تیژڕەو خۆیان دادەدا. هەمان درەختەکەی جارانە پتر باڵای کردووە ئەو درەختەی پیاوە پیرەکانیش نیان دەزانی ناوی چییە خۆزگەم دەخواست شاتوەکەی بەردەمی ماڵی شیرین دارهەنجیرەکەی ئێمەش ئاواهی شنەشن بە ڕووی ئاسماندا وەستابان، وەک زەمانی زوو بە قەد گەڵاکانی پەڕۆی سپی و کەسکی تێئاڵاوە. تیلمە و پارچە زراو و باریکی جۆرەها پەڕۆی کۆن و نوێ، قەدیفە قەستۆر، کۆدەری، مادەم، حەوتڕەنگ، جەرسە، مارۆکە، لینۆ، کەتان، خەزنە، ئەتڵەس، چیت، کەڕنەک، تافتە، ئاگرباران، جورجێت، هەر هەمووشی بێ جیاوازی لەگەڵ گەڵاکان کەوتبوونە ژێر بارانی ڕقنە چۆلەکە. ئەو پارچە قوماشە زراو و باریکانە دەیەها ژنی خانومانی بیر دەهێنامەوە. لە عەلی خان، چ ژنێکی مەند و لەسەرخۆ، شاعیر و بەیتبێژ، لاوانەوەی لەسەر مردووەکان بەردی دەتواندەوە. خاپیرۆز کە وەک پیاوان تەزبیحی بادەدا. خانا شێخەبەگی کە هەرگیز نەیدەزانی عەبای ڕەشییە و هەمیشە عەبای ژنەکانی دیکەی لە پرسەکان دەدزی و دەیدڕاندن، ژنێکی زۆر بڵند و چوارشانە و سوور و سپی، پلکە هەیاس کە هەمیشە پێڵاوی پیاوانەی لەپێ دەکرد. ژنێکی بە سام و هەیبەت و نوور و نەزەر. هەر ئەو بوو نەیهێشت چی دیکە پلکە کامیلە کچانی گەڕەک خەتەنە بکا. عەیشێ خان کە لە بەرچاوی پیاوان خۆی داوێشتە کانی فەقێیان و قوسلی لە خۆ دەرکرد. دوڕێ، خادمە چکۆڵە کە هەرگیز لە بنێشت نەدەکەوت. حەلیمە خانی دەڤژەن، بەڵام ئەو پارچە قوماشانە دەیەها ژنی دەم پڕ لە هاوار و ناڵەی بیر دەهێنامەوە کە بەردەوام دەهاتنە ئێرە و تەقەلایان بوو وردە بەردی خڕ و پان بە هەردوو کێلە چەورەکەوە بنووسێنن. بە دەم نزا و پاڕانەوە، بە دەم گریانەوە داوای مێردی خاس و مناڵی سەر بە ڕزقیان دەکرد. گەڕانەوەی کوڕ و برا لە سەفەر و جەنگ، گەر وردە بەردەکان بە کێلەکان و نەنووسابان، دەبوو بە شین و شەپۆڕ و گریە و زاری. کە ڕاگیر دەبوون، خەنینی خنکاو و ئەخژن بە دڵیاندا دەهات و بە بریسکە بریسکی چاوان لێکدی ڕادەمان. هەمان جۆلانە کە بە درەختەکەوە هەڵبەسترابوو. هەر ژنێک مناڵێکی لە خودا بویستایە بەردێکی تێدەهاویشت. دەگەڵ هەژانی جۆلانەکە کسپەیەک لە دڵی ژنەوە بروسکەی دەکرد و تا ناو ڕەحمی نەدەوەستا. ژنانی دیکە پێیان دەوت مزگێنی بێ بە داک و باب گەورە بێ. هەر لێرە بوو وەک مناڵێکی چڵمن و چکۆلە و جیقن دەکەوتمە ژێر دەست و پێی ئەو ژنانەی تێک دەقرژان. بە دەوری مەزارەکەدا دەیەها جار خولیان دەخواردەوە. گوێم لە دوعا و ورتەورتیان دەگرت کە بە سەر سەری مندا دەڕژان. بە دەم لێوە لەرزەوە حاڵیان لێ دەهات. قژبژ و چاو لە مۆڵەق، نیگای پڕ لە ترس و شەرم و نزای ئەو ڕوخسارانەی تاوێک گرژ و تاوێک دەکشان، قوڵپی گریان لە ترسی گوناهێک کە نەیانکردووە. ئاه و حەسرەت درکاندنی ڕستەیەک کە بۆنی شەهوەتی تۆڵەی لێ بێ. دوعای مەرگ خواستن و ژیان خواستن، کوشتنی دوعایەکی پەنهان لە دڵدا کە دەبوو هەر بە تەنها خودا و چاکی پەڕۆ پێ بزانن. دەگەڵ خولانەوەیان بە دەوری مەزاردا، من بە بۆنی ژنەکان گێژ دەبووم کە لە هەوادا جێ دەما و تێکەڵ بە بۆنی بخورد و گوڵاو و مێخەک و قەرەنفول دەبوو. دەمدی کچەکان سینە و بەرۆک لەو کێلە ڕەقە هەڵدەسوون و بە ناڵەیەکەوە دوعایان دەکرد کە من تا ماوم لە یادم ناچێ. من ئەو ناڵەیەم تەنها لەو کچانە 20 کە ئێستا تێدەگەم شەرم و حەیا کوشتبوونی. هەناسە بڕکێ و ڕەنگ هەڵبزرکان و ئاخ و ناڵینی ئەوان، بورانەوەی کتوپڕ و پەلکوتانیان منی سەرسام دەکرد. هەندێک لەو کچ و ژنانە بەر لەوەی دەرگای کراوەی مەزارەکە بێنە ژوورێ، یەک تەختە دەکەوتن و لەوەش خۆیان دەچوون. هەر چوارپەلیان وەک تەختەدار نەدەجوڵان. ڕەنگ زەرد و نیوە مردوو، کەفێکی سپی لە هەردوو گۆشەی بەسەر یەکدی قووساوی دەم و لێویاندا بڵقی دەکرد. چاویان وەردەگەڕا و سپێنەیان وەدەردەکەوت. ژنانی دیکە بە پەلە جامیان لە کوپە هەڵدەهێنا و وەک ئەوەی نانی تیری بڕشێنن، دەموچاوی ئەو کچ و ژنە نیوە مردوانەیان تەڕ دەکرد. تاکە کەسێک نەنکم بوو کە زۆر دلێرانە دەچووە سەر مەزارەکە. هیچ پارچە پەڕۆیەکی بە درەختەکە هەڵنەدەواسی، هیچ بەردێکی بە کێلەک نەدەنووساند. نێرانە و بە دەنگێکی گڕ و پیر سڵاوی لە چاکی پەڕۆ دەکرد. هەر بە پێوە فاتیحەیەکی دەخوێند و ورتە ورتێکی لە دەمی بێ ددانیەوە دەکەوتە بەر پێیان. من دەگەڵی دەهاتم تا بەیەکەوە دوعا بکەین، هەتا زووە خوا گەورەم کا، هەتا زووە باڵا بکەم و بازووم ئەستوور بێ تا ڕۆژ و مانگ و ساڵەکانم بۆ کورت ببنەوە. ببمە ئەو شوانەی کە دواجار یا دەبێ بە شاعیر یا بە عاشق. وەک لە حیکایەتەکانی نەنکم ڕوودەدا، ببمە ئەو فەرهادەی کێوی بێستوون کون دەکا و ڕووبارێک بە دیاری بۆ ئاوایی خنکاو دێنێ و دواجار بە دیداری شیرین شاد دەبێ. هەموو جار کە دەویست مەزارەکە جێبێڵێ، چمکی فەقیانەکەیم دەگرت و لێی دەپاڕامەوە کە سێ چوار دوعایی بە پەلەی دیکەم بۆ بکا، چونکە دایکم دەیوت، جیقن، ساڵ بە ساڵ لە بری ئەوەی گەورەتر بێت، دەچێ بە ناخی ئەرزدا، هەر دەڵێی لێت دەگرنەوە. وەلێ لەو دەیەها خەونە خۆشەی نەنکم لە ڕۆحمدا دەیچاند، یەکێکیان نەهاتە دی. هەنووکە تێدەگەم چ درۆیەکی گەورەیە، چ ئەفسانەیەکی هیچە گەورە بوون. ڕۆژانی تەمەن گوزەشتن و من جگە لە شوانێکی دۆڕاو و شاعیرێکی بێ بەهرە هیچم لێ دەرنەچوو. چ ڕێبوارێکی دەستخەڕۆ بووم، چ گەڕیدەیەکی مایەپووچ، چ فەرهادێکی دۆڕاو کە نە شیرین بوو بە دڵخوازی، نە ئاوی بۆ ئاوایی هانی. دواجار لەم سەفەرە درێژە هاتوومەتەوە سەر کەلاوەیەکی ڕووخاو، شارۆچکەیەکی داڕماو. چەند لەو ئەسپە دەچم کە لە تاوی غاردا سەرسم بدا و هەر چوار پەلی بشکێن. دەگریام و حەزم دەکرد زوو گەورە بم. دەمخواست لە چیا و ڕووبارەکان بپەڕمەوە. کە باڵغ بووم هەموو خەونم ئەوە بوو لە خێڵ تەوەلا بم. ئەو وەختە سەردەمی شەرم کردنم بوو لە گەورە نەبوون. بەخیلیم بە گوڵەگەنم دەبرد کە چۆن بە تاوەبارانێک باڵا دەگرێ. بە کاڕژۆڵەکە چۆن لە دامێنی دایکی دەکەوێتە خوارێ و یەکڕاست هەڵدەسێتەوە سەر پاشوان. حەزم دەکرد گەورە ببم و تا زووە پێم بگاتە ئاوزەنگی و سوار یەکێک لە ئەسپەکانی باوک ببم و بفڕم بۆ ناو حیکایەتەکانی نەنکم. بۆ ئەو ئاسمان و شارانەی ئەم بۆمی وەسف دەکردن. بە دزی نەنکمەوە دەهاتمەوە سەر ئەم مەزارە و هۆن هۆن دەگریام. خودایە تۆ بۆ ڕقت لە منە و ناهێڵی گەورەتر بم؟ بۆ دەبێت تا ماوم چکۆڵە و چیقن بم؟ دەمویست خۆم پێشەنگ و سەرقافڵەچی کاروان بم. بە دزی باوکمەوە جگەرەم دەکێشا و تەزبیحم هەڵدەگڵۆفی. گەندەمۆکانی سەر لچم دەتاشی تا چی زووە تووکن بم. وام مەزەندە دەکرد جگەرە و تەزبیح و دەستبردن بۆ مووس گەورەترم دەکا. ئاخ چ درۆیەکی شاخدارە گەورە بوون. ڕۆژ و مانگ و ساڵانی هەپڕون بە هەپڕون لەسەر ئەم مەزارە بەرهەنسکم هەڵدەدا و دەپاڕامەوە. خودا کەی بێ زوو گەورە بم، ڕوەو شارە زۆر دوورەکانی ناو حیکایەتەکانی نەنکم سەفەر بکەم، ئەو شارانەی پڕن لە باخ و بێستان و ڕووبار و ژنی میهرەبان و باوکی میرخاس و دایک و خوشکی جگەرسۆز، هاوڕێی بەوەفا، لە باخان میوە بخۆم و لە ڕووبارەکان مەلە بکەم و هەر شەوە و لەسەر ڕانی خوشکێکی دڵنەرم بخەوم، گەورە ببم و حەزم لێ بکەن کچە نەباڵق و ساویلکەکان. نەنکم دەیوت پەلەی چیتە ڕۆڵە، هەر گەورە دەبیت، کەڵەگەت بە قەد ئەسپێندارێک، سمێڵت گووگرە دەبێ و شارە و شاران وڵات دەگەڕێیت، هەزاران دڵ و دەرگا و پەنجەرەت بە ڕوودا دەکرێنەوە. ڕۆڵی شیرینە مەگری بۆ گەورە بوون، ڕۆژێ دێ پەشیمان بیتەوە لەو خۆزگەیەت، چ مەرگە ساتە، چ عومرێکی بە هەدەر چوو بوو من ژیام. خودا بتگرێ نەنێ. کوا ئەو دەرگا و دڵ و پەنجەرانەی دەبوایە بە ڕووی مندا بکرێنەوە، کوانێ؟ کەسێک دەست هەڵنابڕێ سڵاوێک لە منی ماڵ بە کۆڵ بکا، خێراتن یان ماڵئاواییم لێ بکا، نە کەسێ دێ و نە کەسێ دەڕوا، هیچ شتێک لەم ناوە ڕوو نادا. چ بێزاری و مردنییە گەورە بوون، ئەو کاتەی ڕۆحت بەر لە خۆت دەفڕێ و دەگاتەوە کۆنە هەواری خاڵی و ماڵی چۆڵ و شاری خەرابات. خودا بتگرێنەنێ کوا ڕوخساری شیرینی ئەرمەن؟ من لە بری ئاو بۆ ئاوایی هەر دەڵێی مەملەکەتێکی کاول و مەرگم لەگەڵ خۆم هێنا. هەر دەڵێی منم ئێرم خاپوور کردووە و ئامادە نیم بەردێک بخەمە سەر بەردێک. چەندە ترسنۆکم، هەر دەڵێی مناڵە بەزی و شەرمنەکەی جارانم و ئەو مەزارەم کردووە بە پەناگە. چ شەرمە بە دوای تاریکی ئەشکەوتێکدا دەگەڕێم تا خۆمی تیا حەشار بدەم. چ تراویلکەیەک بوو ژینی من، سەفەری من، عەشقی من، چ گریان و دۆڕان و دەردەسەرییەک، چەندە ڕاست بوو کە دەتوت ڕۆژێک دێ پەشیمان بیتەوە لە گەورە بوون. خودا بتگرێنەنێ. حیکایەتەکانی تۆ بوون کە ملی منیان شکان، تا ئەمڕۆکە و تا ئەبەد منیان فریودا. یەکەمین حیکایەتی عیشق و سەفەری تۆ کلەی منی پڕ لە خەیاڵ کرد و هەتا هەتایە دەستخەڕۆی کردم. چیرۆکی پڕ لە هیوا و نائومێدی و خۆشی و حەسرەتەکانی عەشق و ئەڤین. بەو تەمەنە ساوایەوە دووچاری شتێکت کردم کە خۆشم نەمدەزانی ناوی چی لێبنێم. گوناهی تۆ بوو مێشکە چکۆڵەکەی منت پڕ کرد لە حیکایەت و ئەفسانە و داستانەکان. شەوانیش هەر بە خەون دەچوومە ناو ئەو مەملەکەتانەی تۆ دروستت دەکردن. چەندە منی ژیاند لەگەڵ چیرۆکی شیرین و فەرات، لاس و خەزاڵ، قەج و سیامەند، خورشید و خاوەر، لەیلا و مەجنوون، مەم و زین، کوڕە کەچەڵ و کچی پاشا. وا حیکایەتەکانی دەگێڕایەوە، خۆم لێ دەبوو بۆ فەرهاد، لاس، سیامەند، مەجنوون، مەم. دەبوومە پاڵەوانی نەبەزیوی هەر هەموو داستانەکانێ. ئیدی خەونم دەدی زوو گەورە بم و باڵا بکەم. هەر تۆش بووی نەنێ فێری کردم گەر بمەوێ هەر مانگە و قولانجێک درشتر بم وا چاکە ڕۆژانە خۆم بە لقێکی ئەستووری دارەنجیرەکە شۆڕ بکەمەوە کەچی هەر خۆت دەتوت واز لەم خەیاڵە خراپانە بێنە ڕۆڵە گیان. دەترساندم لە عیشق و سەفەر و گەورە بوون و گیرۆدە بوون. هەموو جارێک کە چیرۆکەکانی دەگێڕایەوە هۆن هۆن دەگریا. من دەمپرسی نەنێ بۆچ لە کۆتایی هەر حەکایەتێکدا ئەوەندە دەگریت؟ هەر ئەوەندەی دەوت کە عیشق جگە لە گیرۆدەبوون و دەردەدڵ هیچی دیکە نییە. دەمپرسی نەنێ گیرۆدەبوون چییە؟ نەیدەزانی چۆن کەللەپووتێکی وەک من حاڵی بکا. دوای دەیەها جار لە پرسیارکردن وتی. وەک ئەوە وایە بزنە شێتەکەی تۆ لە ڕاستە لە ڕێ لابدا و بگاتە سەر هەڵەموتێک، شوێنێکی زۆر عاسی، وەها گیرۆ دەبێ کە نەتوانێ بگەڕێتەوە ناو مێگەلەکەت. خۆ ئەگەر بشەوێ بجوڵێ و بڕواتە پێشێی بکەوێتە ناو خەرەندەکەوە هەڵدێرێ. من بیرمە جارێکیان بزنێکمان کەوتە شوێنێکی وا عاسی کە بەر هەموو ئاوایی پێمان قوتار نەکرا، ئیدی بە نێو دار و بەردی ئەو خەرەندەدا هەڵدێرا و لاشەکەیمان نەدۆزییەوە. دیسانە دەمپرسی، نەنێ گیان، عیشق و گیرۆدەبوون و عاسیبوونی بزنە شێت کەی وەکوو یەکن؟ دەیوت با، کەسی عاشق چ پیاو بێ و چ ژن، وەک بزنە شێتەکەی تۆ وایە. جاری وا هەیە چڵە گیایەک لەسەر دۆندێک کۆتایی کوێرەڕێیەک فریوی دەدا. دەکرێ تۆ بزنەکە بیت و هەموو دەوروبەرت سەوزە گیا بێ، مێرگی تەڕ و بر. کەچی تەماعی چڵە گیایەکی لەعنەتی لە جێگەیەکی زۆر عاسی بتبات. تۆ ڕەنگە بزانی ئەو ڕێگایەی دەتباتە سەر ئەو دوند و هەڵەموتە کوێرە ڕێ بێ، لەو سەرەوە ڕێی هاتنەوەت نەبێ، دەگەیتە چڵە گیایەک و دەمی بۆ دەبەیت. لە خوارتەوە خەرەند و هەڵدێرێکی هەزار بە هەزارە و چاوەڕێ دەکا. بەڵام تۆ تا دەگەی بە مەرامی خۆت چاوت هیچ نابینێ، چونکە حەز و تەماعەکەت کوێرت دەکەن، ئیدی خۆ لەوانەیە هەڵدێرێی. بە فیزی مناڵێکەوە کە بزن نییە و شوانی مێگەلێکە دەموت، بەڵام نەنێ، من دەزانم ئەوە هەڵدێر و هەڵەموتە، بەس بزنەکە نازانێ. سەرمی دەخستە کۆشی و دوو چەپۆکی دایکانی پیا دەکێشام و دەیوت، ئێ خۆ دەزانم تۆ لە بزنەکە عاقڵتری، بەڵام ئەی لە خۆت ناپرسی ئەو بزنە هارەی تۆ بۆچی لە ڕاست لە ڕێ لایدا و ئەو هەموو سەوزە گیایە بەجێ دێڵێ و ملی خۆی بۆ چڵە گیایەک دەشکێنێ کە لەسەر بەردێک ڕواوە؟ کە من دەموت نا نایزانم، نەنکم بە لاقرتێوە دەیوت چونکە کوێرایی داهاتووە. خامۆش دەبووم و بیرم لەوە دەکردەوە ئاخۆ چیم لێ دێ گەر بزنە شێتەکەی من بۆ چڵە گیایەک خۆی بکوژێ. بێ ئۆقرە کە بزن و مەڕەکانم ڕادەدا، هەمیشە لەو دەترسام لەسەر ئەڵەموتێک خۆی عاسی بکا و هەڵدێرێ. ئاخر لە هەموو مەڕ و بزنەکانی دیکە، من پتر ئەو بزنەم خۆش دەویست، ئەو بزنەی زۆر جاران دەکەوتمە داوی، لەگەڵ خۆی دەیبردم، فێری دەکردم چۆن لە ڕاستە ڕێ لابدەم و خۆم بدەمە دەست کوێرە ڕێگاکان. باوکم و دایکم و نەنکم، خوشک و برا و پوورەکانم، شوانەکانی دیکە، هاوپۆلەکانم دەیانوت، ئەو حەیوانە لە بزن ناچێ، هەبێ و نەبێ ڕۆحی شەیتانێکی وا تێدا. چەندین جار ویستیان بیکەن بە قوربانی و قورتاریان بێ باوکە دڵڕەقانە لە بەرچوی من هەردوو پێی گەورۆنەی لەسەر پاشۆکانی دادەنا و چقۆکەی لە گرنی هەڵدەسوو من وەها بە دڵ و کوڵ دەگریام کە نەنکم سکی پێم بسووتێ ئیدی هەر جارە و بە بیانوویەک چەقۆکەی بە باوکم فرە دەدا. ئاخر هەر کە لە دایک بوو خۆم لە خوێندا پاکم کردەوە. هەر کە بوو هەستایەوە سەر چوارپەلان. دووسێ جاران ڕەتی برد. جێژ و چکۆڵە بەلادا دەکەوت. دەستم دەدایە بەرسکی و ڕاست دەبۆوە. بە سێ چوار خۆڕاوەشاندن خۆی لە خوێناوی سکی دایک پاک کردەوە و تی تەقاند. بەدەم بای غارەوە سێ چوار جار کەوت و لە خۆڵ و تۆز گەوزی و هەستایەوە. من ڕۆژ بە ڕۆژ دەستم لە تیسکەکانی دەدا و دەمدیت چۆن لە موویەکی زۆر نەرمەوە زبر و لول دەبوو. چۆن چاوەکانی ڕەنگ و ڕووناکییان تێدەڕژا. سمەکانی ڕەق دەبوون. مانگ بە مانگ قاڕینەکەی لە گوێمدا دەگۆڕا. چۆن لە کاریلەیەکەوە بوو بە جوشتیر. من بیرم نایە لە کەیەوە باوکم منی خستە دوای مڕ و بزنەکانی. لەوە دەچی هەر کە پێم گرتووە کەمەکێ فەراقە بووبم، منیان کردووە بە شوانە بچکۆلەی ئەو خێڵەی خۆمان. زوو زوو نەنکم دڵی خۆش دەکردم. هەمیشە لەوم دەبیست کە شوانەکان یان عاشقی گەورەیان لێ دەردەچێ یاخود دەبنە شاعیر. دەمپرسی بۆچی وایە نەنێ؟ دەیوت شوانەکان هەمیشە بە تەنیان، چ لە بیابان بن و چ لە ناو شاخ و داخان. ئەوان وەکو مە پیس نابن، دوورن لە درۆ و دەلەسە و فڕ و فێڵ. شوان کوڕی ئاو و گڵە، یەکەم کەسە خۆری لێ هەڵدێ و لێی ئاوا دەبێ. لە زمانی حەیوانەکانی خۆی حاڵی دەبێ. هەموو جاران شەوانە دوای گێڕانەوەی حیکایەتەکانی عیشق و گیرۆدەبوون بە قەهرێکەوە دەیوت، کە جحێڵ بووم چەندە حەزم دەکرد شوو بە شوانێ بکەم. خوا نەیکرد. پاشان دۆش دادەما و تاس دەیبردەوە. چاوانی پڕ دەبوون لە تەمی خەم و گریان و دوو تنۆک فرمێسک دەڕژانە سەر کوڵمە چاڵەکانی. هیچی دیکەی نەدەوت. دەمویست بزانم ئەو کە باشترین حیکایەتخوانی چیرۆکەکانی عیشقە، بە حەزلێکردنی شووی باپیرم کردووە؟ دەیوت، ببڕێتەوە ڕۆڵە. لە دوای مردووان قسەی خێر باشترە. باپیرێ پیاوێکی خراپ نەبوو. کەللەی چکۆلە و پووتی من بەو وەڵامە نابەدڵە بە حاڵ جێگەی گومانێکی مێڵانی لێ دەبۆوە. گومان لە نەنکم کە عیشقێکی دۆڕاووای لێ کردبێ و وەها بە چێژ و تاسووقەوە ئەو هەموو حیکایەتانەی عیشق و ئەوینی ڕەوان بێ و وەک دەفتەر لە دڵیا هەڵیان گرتبێ. هەر شەوێکیش بە جۆرێک بیگێڕێتەوە کە من سەرسام و کەمەندکێشی ناو تان و پووی چیرۆکەکانی بکا. لەو تەون و تەیمانە بئاڵێم و دەرچوونم لێی مەحاڵ بێ. بمبا بە ناو توونی بابا و وێڵم بکا. هەناسە سوار و پڕ مەراق بکەومە دوای پاڵەوانەکانی کە لەو سەفەر و عیشقانەدا یان دەمردن یان دەگەن بە مەرام. نەنکم بوو بەدبەختی کردم. خەیاڵی خۆش دەکردم بەوەی کە ڕۆژێک دێ من وەک فەرهادی سەنگتاش بەهێز و عاشق بم. شیرینێک دێ و دڵم دەبا و ئیدی گیرۆدەی دەبم. دەیوت، وەک بزنە شێتەکەی خۆت بۆ چڵە گیایەک لەسەر هەڵموتێک عاسی دەبیت. هەر زوو پەشیمان دەبوو و دەترسا و توند باوەشی پیا دەکردم. دەیدایە پڕمەی گریان، سەرمی دەخستە نێوان هەردوو لەپی گەورۆنەی، دەینووساندم بە سینە و بەرۆکی خنکاو لە ژێر بۆنی مێخەک و قەرنەفوول. هەردوو مەمکی گەورۆنە و شۆڕ و داکەوتووی هەردوو پەڕی گوێی منیان دادەخست و زۆر نزیک هەستم بە هەنسکەکانی دەکرد کە لە باوەشیدا توند ڕایدەتەکاندم. گوێم لە گریانێک دەبوو کە لە قووڵایی دڵیەوە، ناو هەناویەوە، لە قۆرتی نێوان هەردوو مەمکە شۆڕەبووەکانیەوە تێکەڵ بە ڕۆحی مێخەک دەبوو. ئەو ناڵین و بۆنە کاسیان دەکردم. لەوە دەچوو نەنکم بۆ عیشقێکی دۆڕاو لەگەڵ شوانێکی ڕەزبەبابردوودا بگری، بەدەم قوڵپی گریانەوە دەیوت، ڕۆحە شیرینەکەم، قەت نەکەی خۆت گیرۆدە بکەی، قەت. سەیری کە چۆن حیکایەتەکانی عەشق بە مەرگ و نەهامەتی و دڵساردی کۆتاییان دێ. بەڵام گریان و ترس و تکای ئەو پەشیمانی نەدەکردمەوە. گەڕانەوە مەحاڵ بوو. منی شوان خەونم دەدی زوو گەورە بم، عاشقێکی گەورەی ناو حیکایەتەکانی نەنکم بم. من شوانە چکۆلەی مێگەلێک گوێڕایەڵ بووم. بە تەنها بزنە شێتەکەی من بە ڕۆحی شەیتانێکەوە قەت نەدەسرەوت. بێجگە لەو هەر هەموو مەڕ و بزنەکانی دیکە جگە لە سەرکزکردن و گیاخواردن هیچی دیکەیان نەدەزانی. هار و سەرکێش منی دەخستە دوای خۆی و مێگەلەکەی بیر دەبردمەوە. هەمیشە هەڵەتە دەبوو، لە ڕاستە ڕێگاکان لای دەدا و هەر بە ئەنقەست چوارپەلی لەو قوڕ و خۆڵ و بەردەڵانە وەردەدا کە کەوتبوونە هەردوو بەری ڕاستە ڕێیەکان. شێتی کێورە ڕێیەکان بوو، تولە ڕێگاکان، هەر پێچێک خوای دەکرد دەچووە سەر جەهەنەم، خۆی دەدایە دەست تولە ڕێیەکان. ئیدی دەبوو من واز لە مەڕ و بزنەکانی دیکە بێنم کە دەمزانی تا تەپڵی قیامەت ملکەچانە ئەو ڕاستە ڕێیە بەرنادەن کە ڕێی کەر و بار و پیادە و سوار و هەر هەموو مار و مێرووی ئاوایی بوو. بەیانیان زوو دەبوو ئاگام لە خۆم بێ تا هەردوو پێم لەو تەبخە ڕیخانە نەچەقێن کە هێشتا هاڵاویان لێ هەڵدەستا. کام کەرتە شاخ و دۆند و ڕەوەز بڵند و عاسی بوایە بۆی هەڵدەشاخا. هەر چوارپەلی بە یەکەوە دەنووسان و دەوەستا. لە چیا بڵندەکان ڕادەما و چاوە زەردەکانی پڕ دەبوون لە هەتاو و لە ئاسمانی دەڕوانی. کە لە دوورەوە سەیرم دەکرد، دڵم نەدەهات ئەو وەستانە جوان و شاهانە و پڕشکۆیەی لێ بشێوێنم. بزنەکەی من چ شێت و پڕفیز و هەوا و سەرمەست بوو. کە لەسەر گاشە بەردێک دەوەستا هەر دەتوت لەسەر یەک قاچ وەستاوە و لەشی شێوەیەکی سەیری لە سێگۆشەیەکی ڕەش پێک دێنا کە لەبەر خۆرەتاودا دەبریسکایەوە و تیسکەکانی دەیەها ڕەنگی دیکەیان دەدزی. من دەمزانی زۆربەی شوانەکانی دیکە هەر بە زەبری گۆچان بزنە شێتەکانی خۆیان چاوترسێن کردووە. هەندێ جاریش لە ژێر گۆچاندا کوشتوویانن. سەپانی هاوڕێم بە ئاهەنگی پاڵەوانێکەوە بۆ شوانەکانی دیکەی دەگێڕایەوە کە چۆن بە زەبری دار کەلێ یەکێک لەو بزنە هارانەی پژاندووە. دەیوت وام کرد کەر هەموو تەگە و بزنەکانی دیکە زەندەقیان بچێ. خدر مەڵات قاقای لێ دەدا و دەیوت من بزنی وەهارم هەبێ سواری دەبم. چەندە خۆی شێت بکا زیاتر سواری دەبم. چەندە ئەو قسانە دڵتەنگی دەکردم. هەر هەمان ئێوارە کە ڕانەکەم ڕادا و لە دوای ئالیک و ئاو و لە تەویلەکردن هەر زوو چوومە ناو باوەشی پڕ لە مێخەک و گریانی نەنکم و تێر گریام. بەر لەوەی لە ناو تانوپۆی حیکایەتەکانی ونم کە پێم وت نەنێ ئەمشەو حیکایەتم بۆ مەکە. تۆ دەڵێی شوانەکان هی ئەوەن ببنە عاشق یان پێغەمبەر. بە قارێکەوە سەری ڕادەژەنم و دەیوت ئەی ئەگەر وانییە؟ بەدەم قوڵپی گریانە وتم نا وانییە نەنێ وانییە شوانەکانی ئاوایی بزنەکانیان دەکوژن و. نەموێرا و شەرمم کرد تەواوی بکەم و قسە بێزەوەرەکەی خدر مەڵاتی بۆ بگێڕمەوە و دامە پڕمەی گریان. بە حیکمەتی پیرەژنێکە وتی، ڕۆڵە شیرینەکەم، لە ناو شوان و گاوان و سەپانەکانیش باش و خراپ هەن. چەند جارێک و ئیدی خۆم لە شوانەکانی دیکە دەزییەوە. بە لاقرتێوە پێیان دەوتم مەکتەبلییە، بێزینایە. من بێزم لە قسەکانیان دەبۆوە، بە دڵڕەقییان دڵتەنگ دەبووم. بمزانیایە لە کام مێرگ و پاوان و لێرەوارن، دوخنی ئەو شوێنانە نەدەکەوتم. تەنیایی کردمی بە کارامەترین شمشاڵژەن، نەوایەک لە ڕۆحم هەڵدەستا کە بزنەژێت خامۆش بکا. ئیدی نائومێد بووم لەو هاوەڵانەم کە ببنە عاشقی گەورە و یان پیاوی میهرەبان. من دەمدی چۆن بە گۆپاڵ ڕاوەدووی مەڕ و بزن و چوشتیر و تەنگەکانیان دەنا. چۆن تیغیان لە گەردنی مەڕ و بزنەکان هەڵدەسوو. نا، لەوە سڵکنتر بوون عاشق بن. بە پێچەوانەوە، من چەندە ئەو بزنە سەرسەخت و لە ڕێ لادەرەی خۆم خۆش دەویست. کردمە پێشەنگی مێگەل و زەنگۆڵەم لە ملی کرد. هەر لە ڕۆژی یەکەمەوە کە بردمیانە قوتابخانە، من بە خەیاڵ هەر لای بزنە شێتەکەی خۆم بووم. چەندە بێ ئاگا بووم لە داراد و داریری، لە کۆکردنەوە و دابەشکردن و لێکدەرهێنان. دەمخواست نیوەڕۆ زوو بێ و زوو بگەڕێمەوە ناوڕان. هەمیشە ئەلفوبێ و ماتماتیکەکەم لەگەڵ خۆم دەبرد. جارێکیان بێ ئاگا لە خۆم، بزنە شێت سێ لاپەڕی ئەلفوبێکەی دڕی، هەروەک پێم بڵێ، دە فڕێی دە و دوام بکەوە. هەموو لاپەڕەکانیشی خواردبا دڵم نەدەهات هیچی لێ بکەم. بە دەم لەوەڕاندنی مێگەلەوە سەرگەرمی موتاڵا و دەرز و دەورەکەم دەبووم، کەچی لە ناکاو ماڵ و مەکتەب و مێگەل و هەموو دونیای لە بیر دەبردمەوە. بزنە شێت دەیخستمە دوای خۆی، ها لێرە و ها لەوێ، هەر ڕۆژە و شتێکی تازەی پیشان دەدام. بن گاشەبەرد و سەرکانی و ئاوی وا لە ژیانما نەمدیبوو. دوای دەکەوتم و لەپڕ خۆم لە ناو ئەشکەوتێکی تاریک و شێدار و سامناک دەدۆزییەوە کە بۆنی سارد و تکەی ئاوی ڕژاو بەسەر سەر و ملما خەنی دەکردم. یان لەناکاو خۆم لە نێو نێرگزە جاڕێکدا دەبینیەوە کە پێم سەیر بوو لەو هاوینەدا ئەو هەموو نێرگزە لەبەر پیانم بڵاون کە لە ماڵەوە دەمگێڕایەوە یان کە دەمویست هاوپۆلەکانم سەرسام بکەم هەمیشە بە درۆزن لە قەڵەمیان دەدام. لە پێچێکی دیکە و لە نزارێکی دیکەدا بە گوڵە ماست و پەلەزێ و شلێر و مێلاق و کنێر و گوڵە فەقێ و سومبڵ شاگەشکەی دەکردم. چەپکێکم لێ دەبەست و دڵی شیرینم پێ خۆش دەکرد و بۆنی بەهارم دەبردەوە ناو ئەو پۆلە ساردەی خۆمان. هەر بزنە شێت دەیبردمەوە ناو مردێکی پڕ لە کاردی و قۆڕادە و سیبسکۆڵە و ئەسلێرک و قەلەندۆر و گۆرمزە و گیزبەل و ترشۆکە. دایکم و نەنکم پێ خەنی دەکرد. کاوپۆلەکانم بە فەرەفیشاڵ ناوزەدیان دەکردم، بە غەزەبی کەسێکی ڕاستگۆ دەموت، ئەگەر غیرەتان هەیە ئەم نیوەڕۆیە وەرن و دوای من و بزنە بۆر کەون. تەنها کەسێک لە ماڵ و لە مەکتەب کە بڕوای پێ دەکردم شیرین بوو. لەگەڵ خەیاڵەکانی مندا بەرز دەفڕی. ئەم تاکە کەسێک بوو گەر درۆشم کردبا بەڕاست لێمی وەردەکرد. بە دزییەوە پێی دەوتم. ڕۆژێک دێم و دەکەوینە دوای بزنە شێت. خەم بەو مناڵانە مەخۆ. هەمیشە خۆی بە سەرەژن دادەنا، بە چاو و دەم و دەست دەدوا. جگە لەو کەسێکی دیکە نەبوو گوێ لە چیرۆکی پڕ لە سەیر و سەمەرەی من و بزنەکەم بگرێ. ڕۆژ بە ڕۆژ لە شیرین ورد دەبوومەوە. پرچەمی جوان بڕاوی سەر ناوچەوانی، چاوەکانی، ڕەشتاڵەی ڕووخساری و هەردوو باسک و بەلێکی چوارپەلی کورت و توکنی کت و مت لە بزنەکەم دەچوو. فیز و هەواکەی جورئەتی لە ڕادەبەدەری هەر کەس زەنگ لێی دەدا، لەو گۆڕەپانە پڕ لە زیخ و چەوەدا ڕاوەدووی کوڕ و کچەکانی دەنا و کەس لە غارغارێن پێی نەدەگەیشت. زۆرانەی لەگەڵ کوڕەکان دەگرت. بزێوترین و ژیکەڵانەترین کچی پۆلەکەمان کە پێم دەوت تۆ لە بزنە شێت دەچی، بە مەکرەوە دەخەنییەوە و دەیوت دەبم بە. نەمدەوێرا. دایکم دەیوت نابێ ئەوەندە کچانی بیت و کیژی دەر و دراوسێ مەخەرە دوای خۆت بۆ ناو ئەو شاخ و داخانە. چەند جارێک لە تەویلەدا لە بەردەم ماڵدا بزنەکەمی دیبوو. بەس مەراقی بوو بزانێ کەوتنە دوای بزنێکی شێت لە ناو چیا و چۆڵەدا چۆن چۆنییە. ئەو هەموو ڕێکەوتە جوانە چییە کە ئەو ئاواهی پڕ تەماع دەکا. من لەوە بەغیرەتتر بووم هانی بدەم. تا پاش نیوەڕۆیەکی خۆشی بەهار بوو، وەک فریشتە لەسەر گاشەبەردێک دابەزی و من لە خۆشی و ترسانا دڵم داخورپا، بە خۆی و چەقۆی دەستیەوە لە ژێر هەتاودا دەبریسکایەوە. عەکسی تیشکی سەردەمی تیغەکە چاوانی پێ داخستم، وتی، بە بیانووی کنگرەوە هاتم. بە جووتە شێتانەتر لە بزنەکە ڕامان دەکرد. دەیویست بیبەم بۆ لای ئەو شانانگەی کە لە ناو کلۆرەی پیرەداریۆزەکەی سەر خەرەند دۆزیومەتەوە. بردم ناو هەناوی داکەوتووی دارەکە پڕ بوو لە هەنگوینی مەیو. پەنجەی دۆشاو مژەی تیا بزر کرد و بە تامێکەوە دەیخستە سەر زمانی شەقار شەقار بووی. بۆ لای ئەو تووتڕکە دەستم ڕاکێشا کە لە ژێریدا ئەو هەموو شلیکە خوێناویە خۆیان لە چاوان شاردبۆوە. کە بردمە سەر لاتیک لە قوڕادە و پیفۆک و دیزبەلە کە ئەم حەزی لێ دەکردن، خۆی تیا دەگەوزان. کە حیکایەتی ئەو خۆ شێت کردنەم بۆ نەنکم گێڕایەوە، پێی وتم، باوکی شیرین پێ بزانێ بە یەک گولە سەرت هەڵدەگرێ، خۆت دەزانی چ پیاوێکی دڵڕەقە. دەمزانی نەنکم ڕاست دەکا. هەموومان حیکایەتی جەرگ بڕی خوشکەکەی شیرینمان دەزانی کە چۆن باوکی هەڵی داوەتە ناو خەرەندەکە و کەس لاشەکەی نەدۆزیوەتەوە. تەنها لەبەر ئەوەی لە سەربان وەختی هەڵخستنی جل بە تەنافەوە چاکوچۆنی لەگەڵ کوڕە دراوسێکەیان کردووە. چەندە حەزم دەکرد لە پۆل لە تەنیشت شیرینەوە دانیشم. نە لە پۆلی یەک و نە لە دوو و نە لە سێ نەیانهێشت. نەمدەویست کچانی بم. خەونم دەدی ڕۆژێک بێ و هەردووکمان گەورە بین. دوور لە ڕاستە و چاو سوورکردنەوەکانی مامۆستاکان، شەپازڵەکانی باوکم، لەو تەختە ڕەقەی ژێرمان، لەو تەختە ڕەشە ڕەنگ بواردووەی هیچی لەسەر نەدەنووسرا، لە وێنەکانی مرۆڤی نیاندەرتاڵ بەسەر سەرمانەوە کە چۆن بۆق دەخوا. من کە خۆم بە فەرهادی ناو حیکایەتەکانی نەنکم نەدەگۆڕییەوە، چیم دابوو لە هەڵمژینی تۆزی تەباشیر؟ چەندە خەونم دەدی زوو گەورە بم و من و شیرین و بزنە شێت لە ئەشکەوتێکدا بژین بە تەماعی ئەوەی منی شوان و عاشق ببمە پێغەمەر مەکتەب لێ نەدەگەڕا نە ببمە فەرهادی عاشق نە شوان و نە پێغەمەر چ خۆش بوو کە مامۆستای وەرزش بازنە بازنە لە گۆڕەپانەکە پەرتی دەکردین بە خەنینێکەوە کە دەیخنکاندم چاوم لە چاوی شیرین دەبڕی. چ زوو زەنگ لێی دەدا و لە خۆشی گەمە و بەزمی حەقلە شەلێ و سابوونە ڕەقێ و هەلیکسێ و چاوشارکێ و پێجۆکانیێ و شینە و مینە و مامۆ سووڕانێ و بازدانیێ و حیلانیێیان دەکردین. وەی خودا هاوار چەندە حەزم لە گەمەی گورگ و مەڕ بوو، کچەکان دەبوونە دایکمان و هەندێک لە کوڕە هارەکان دەبوون بە گورگ و چکۆڵە و جیقنەکانی وەکو منیش دەبووین بە مناڵ. هەمیشە شیرینم دەکرد بە دایکی خۆم و دەبوو هەر کوڕە لە پشت دایکیەوە خۆی حەشاردا، هەردوو دەستم لە سەر ئێسک بەندی زۆر ناسکی خوار کەمەری. دایک. کوڕەکەم ماڵێ چۆڵ نەکەی. مناڵ. هۆدا ئەتۆ چ دەکەی؟ دایک. دەچمە دارە. مناڵ. ئەمنیش دێم. دایک، گور دەتخوا. مناڵ، وی نایەم، نایەم. گورگ، ئاغا هاتیە بۆ مەڕەکی. دایک، بەخوا نایبا قشپەلەکی. پەلاماری گورکم دەکرد بە بیانوو، دە نێو قاوقیژ و ترس لە گورگی لەعنەتی، باسکم لە ناو قەدیەو دەردێنا و بە یەکەوە ئەو ناومان گێرە دەکرد و من بابەخولم بە شیرین دەکرد. بە یەکەوە بەردەبووینەوە و هەڵدەستاینەوە. خودایە شیرین چەندە لە دایکێکی ئازاوار دەچوو، نەیدەهێشت کەڵبە تیژەکانی گورگەکە بمانگاتێ. دایک، لاکەوە و نەیەیتە پێشێ. گورگ، ناگەڕێمەوە و پەلامار دەدەم. دایک، ئەمنیش پەرژینیان دەکەم. گورگ، من برسیمە و خەراپی دەکەم. لە دە جاران جارێکیان گورگە پەرژینەکەی تێکدەدا و منی دەخوارد. شیرین بە دیارمەوە دۆشدادەما و چاوەکانی پڕ دەبوون لە گریان. هەر وەک بڵێی بەڕاستی خورابم. خۆم مات دەدا و دەمردم. یەخەی کورتکەکەمی دەگرت و شپرزە و پەرێشان دایدەتەکاندم. کتوپڕ چاوەکانم دەکردەوە و لەگەڵ فیکەی مامۆستا ڕاست دەبوومەوە. چ خۆشیەکی کورت و کەم خایەن بوو. دوای ئەو سوعبەت و کەیف و گەمەیە مامۆستا یونس دەهاتە ژوورێ و پۆلەکەی لێ دەکردین بە جەهەنم. لە ترسی مار و دووپشک و ئاگری دۆزەخ، گوناهی دایکە حەوا و باوکە ئادەم دەبوو تا تەقینەوەی قوڵپی گریان لە دڵدا و هەر هەموومان غەمگین بین. بە خۆی و سێوە ڕزیوەکەی ناو دەستی دەهاتە ژوورێ و باسی لەو بەهەشتە خۆشە دەکرد کە بە فریوی دایکە حەوا دۆڕانمان. ئاگری دۆزەخمان کرد بە ماڵمان، لەو هەموو ناز و نیعمەت بێبەریان کردین، لەو بەهەشتە خۆشەی پڕ لە میوەجات، لەوێ کە نە سەرمامان دەبوو نە گەرما. پڕ بە پۆلەکە دەینەڕاند و هەموومانی دەتۆقان. ئەخر بۆ بە گوێی شەیتانتان کرد؟ وەی وەی لەو گوناهەی تا ئەبەد ڕووی ڕەش کردین، ڕسوای کردین. بە هەر چواردەوری خۆیدا خولی دەخوارد و تفی لێ دەکردین، وەک ئەوەی ئێمە هەم شەیتان و هەم ئادەم و. حەوای گوناهبار بین. هەر هەموو شتێکی لێ حەڵاڵ کردن. خودای تەبارەک و تەعالا فەرمووی، لەو درەختە مەخۆن، ڕۆڵەکانم، شەیتان لە بەرگی مارێک یان تاوسێکدا بوو، نازانم، هات و سرپاندی بە گوێی حەوادا، حەواش سرپاندی بە گوێی ئادەمدا، ئیدی لەو ڕۆژەوە، لەو سەعاتەوە، ئێمە بەر لەعنەتی خودا کەوتین. هەر جارە و کوڕ و کچێکی بانگ دەکرد بەردەم تەختە ڕەشەکە و ترسنۆک و ڕسوا و گوناهبار ڕووبەڕوو لە بەردەمی ئێمەدا دەوەستان. دەبوون بە ئادەم و حەوا. کچێکی دیکەی بانگ دەکرد و پێی دەوت، تۆ ببە بە درەختە حەرامەکە. چەندەها جار وا ڕێک دەکەوت من ببم بە باوکە ئادەم و شیرینیش دایکە حەوا، بە چ ترسێکەوە بە گوێی مندا دەیچرپان کە قەپاڵ لە سێوە ڕزیەوەکەی مامۆستایە نز بگرم و بیخۆم. کتوپڕ مامۆستا هاواری دەکرد و ڕووی لە کوڕ و کچەکانی دیکە دەکرد و دەیوت، هەر هەمووتان هەستنەوە و دەستەکانتان هەڵبڕن و ببنە درەخت و شنەشن خۆ بلەرێنەوە. پاشان لە شیرینی دەخوڕیەوە کە وەک حەوا لە خشتەم بەرێ، ئەویش بە چ خەمێکەوە لێم دەپاڕایەوە. ئادەم گیان لەبەر دڵی من ئەو سێوە بخۆ. هەندێ جار لە ترس هاوار و نەعرەتەی مامۆستا یونس کە فەرمانی خواهانەی دەردەکرد کە دەبێ شیرین لەوە ناسکتر فریوم بدا، سەری لێ دەشێوا و بە چرپەیەکەوە کە بیخنکێنێ دەیوت، فەرهاد گیان لەبەر خاتری من لەم سێوە بخۆ. ئەمجارەیان بەسەر هەردووکمانا دەینەڕاند، مەڵۆزمینە، هیچ و پوچینە، ئێوە ئێستا ئادەم و حەوای گوناهبارن، شیرین و فەراد نین. هەمیشە زراری دەکرد بە شەیتان و ئەویش بە دەنگە گڕەکەی بە گوێی حەواکانی پۆلەکەماندا دەیچرپاند، تەنها یەک ڕۆژ زرار وێڕای بپرسێ، مامۆستا بۆ جارێکیش منیش ناکەی بە ئادەم؟ توند گوێی بادا و بستێک لە زەوی پێی ڕاستەی پێ بەرزکردەوە و پێی وت، چونکە خۆت ئیبلیسی. دەبوو زرار شەیتانانە فریومان بدا و سیاو ڕزیوەکەی مامۆستا یونسمان لەلا خۆشەویست بکا و دەستی بۆ ئەو کچە درێژ دەکرد کە لارەمل دەوەستا و هەردوو دەستیشی ڕوو ئاسمان بەرز دەکردەوە و خۆی دەکرد بە داری سێوی حەرام. ئەها لەو سێوە لاسوورانە، ئەها لەو بۆن و ڕەنگەی وەی وەی ئێوە تامی کەن گەر بیخۆن تا ئەبەد نەمر دەبن و لەم بەهەشتەدا دەمێنەوە. پاشان کە بە ترسەوە قەپم لە سێوەکە دەگرت، ئەو سێوەی لە دەلاوەجەی قەپی هاوپۆلەکانی بەسەرەوە بوو، لەناکاو مامۆستا یونس خواهانە فەرمانی پێ دەکردم نەیخۆم، دەنا بەر لەعنەتی خودا دەکەوم. بە دەم هاوار و قیژەوە دەچووە سەر یەکێک لە کورسیەکانی پێشەوە و دەینەڕاند، مەلعونینە مەیخۆن، لێ حەرام کردوون، مەیخۆن. دەبوو زرار بڵێ، ئەوە چیە دەترسن؟ دەک داوەشێن خوا حەزی لە سوعبەتە ئەها ڕەنگی ئەها بۆنی دە ئێوە تامی کەن. دەبوو زوو زوو شیرین دووبارەی بکاتەوە دەی ئادەم گیان دڵم مەشکێنە دەنا دەتۆرێم. کە قەڵبەم لە سێوەکەی گیر دەکرد و کرمەیەکی نەرم دەمی من و هاوەڵەکانمی پڕ دەکرد لە ئاوێکی تفت مامۆستا یونس دەیوت ئا سەیرکەن ڕۆڵەکانم چەند بە ئاسانی بەهەشتمان دۆڕان، گەر گوناهی دایکە حەوا و باوکە ئادەم نەبوایە تا ئێستاش هەر هەموومان لەوێ دەبووین، چونکە لەوێ لەو مەلەکوتە مەرگمان نەدەبینی، سەیری کەن ئێمە لە چ گوناهێکی گەورەدا پەیدا بووین. مامۆستا بەوەوە نەدەوەستا، بەدەم غەزەبی خودایەکەوە هەموو گیانی دەلەرزی و دەقیژان بەسەرماندا، بۆ دەرەوە هەی مەلعونینە ئەم بەهەشتەم لێ پیس مەکەن. بە دەم ترسێکی گەورەوە و قریوە و قاقایەکی خنکاو لە قوڕگدا وەک ئادەم و حەوایەکی گوناهبار و سەرکز چووینە دەرێ و هەوای پاکی دەرەوەی پۆلمان هەڵدەمژی تا زەنگ لێی دەدا و تێکەڵ بە هەرا و هوریای هاوپۆلەکانمان دەبووین. هەمیشە من و شیرین لە پەنای شوورەی بڵندی قوتابخانە دووبەدوو قسەمان دەکرد. ئەو دەترسا و باسی گوناهی دایکە حەوا و سێوە حەرامەکەی بۆ دەکردم، منیش. باسی بزنە شێت و جا حەرامەکانی لە ڕێگەکانم بۆ دەکرد. مامۆستا یونس بەوەش نەدەوەستا و ماوەیەک فێری کردین کە گوناهبارانە لە بەردەرگای پۆلەکە بوەستین و. وەک ئادەم و حەوایەکی شەرمەزار کە چۆن چۆنی لەبەر قاپی داخراوی باشدا وەستاون و گریان و پاڕانەوە، خودای توڕە و داخداریش دەری کردن، ئاوا هی من و شیرین و هەر هەموو ئادەم و حەواکانی پۆلەکەمان، دەبوو زمان بە درگاکەدا بهێنین و بپاڕێینەوە و بگرین. مامۆستا درزێکی دەخستە درگاکە و تفێکی لێ دەکردین و دەیوت، بڕۆنە دەرەوە هەی کافرینە. مامۆستا یونس بەوە نەدەوەستا و لە هەموو دەرسێکدا بە ترسەوە هەموو کچەکانی لە دوو ڕیزی پێشەوە کۆ دەکردەوە و پاشان بە پەلە و شپرزە دەیوت، نە، با کچەکان لە ڕیزی پشتەوە دابنیشن و ئێوە وەرنە پێشەوە. لە هەندێک بەیانیاندا لە بری چەپکێ گوڵ و ڕێحانە سێوێکم دەهانی، لاسایی مامۆستام دەکردەوە و شیرینیش قاقا پێدەکەنی. ها حەوا گیان، سێوەکە تفتە و ناخورێ. مناڵانی دیکە بە دەم قریەوە پێیان لە زەوی دەکوتا و خەنی دەبوون. هەمیشە لە دوای ئەو گەمە ناخۆشەی ئادەم و حەوا، شیرین بۆ دووسێ شەو خەونی بە دۆزەخەوە دەبینی. بە دەم لەرز و تاوە لە جێگادا دەکەوت و دایکی بە دایکمی وتبوو کە بە دەم خەوەوە ڕێنان دەکا. هەمیشە دوای هاتنەوەی بۆ مەکتەب من دڵم دەدایەوە. یەک باوەش گوڵ و ڕێحانەم دەهانی و دەموت. ئا پۆلەکەمان دڵی گوڵزاری باشتە. زراری ئیبلیس دەیوت نا نا گوڵزاری گووە. هەر بۆ دڵ خۆشکردنی شیرین ناو کتێب و دەفتەرەکانیم پڕ کرد لە پەڕەی گوڵ. دەمزانی کە دەچێتەوە لاپەڕەی کتێب و دەفتەرەکان هەڵدەداتەوە، لەگەڵ بینینی هەر پەڕەی گوڵێک دڵە ساواکەی دادەخورپێ و کەمێکێ خەنی دەبێ. هیچی دیکەم پێ نەدەکرا. ناو لاپەڕەکانی کتێب و دەفتەرەکانی، ناو جانتاکەی، گیرفانەکانی پڕ بوون لە پەڕەی گوڵە مردووەکانی من، ئەوەندە گوڵم بۆ هێنا پۆلەکەشمان بۆنی تێکەڵی گوڵە کێویەکانی گرتبوو، سەر و پرچی، دەست و پەنجەکانی، بە مەکرەوە گوڵەکانی بە کچەکانی دیکە پیشان دەدا. کچی بەڕێوبەر و کوێخا سمایل بە چەپک، لە داخی شیرین، لە باخچەکانی خۆیانەوە گوڵیان دەهێنا، بە گوڵە کێویەکانی من بەراوردیان دەکرد. شیرین بە فیزێکەوە بێباکانە دەیوت، نەتانکردبێ گوڵەکانی من جوانترن. ئەی خودا چەند حەزم دەکرد تا زۆر گەورە بم و کێوی بێسوون کون بکەم و کانیاوێک لە شاخان بتەقێنمەوە بەسەر فێڵی پێرژنی عەفریت و شەڕانگێز و فەرهاد کوشدا ساڵ بم، بە بەرچاوی هەر هەموو ئاواییەوە دەست لە ملی شیرین بکەم، بە دیار تەقینەوەی کانی لە شاخدا و خۆشی ئاوایی خۆمان، کە سەری چەند ساڵە هاوار و ناڵەیانە و دەڵێن وشکە ساڵە، مەڕ و بزنەکان، ژن و پیاوەکان، کەر و مانگاکان، هەر هەموو فڕندە و پەلەوەرەکان، هەرچی مار و مێرووی ژێر خاکەن، ئاو بخۆنەوە، درەختەکانیش سەوز ببنەوە، بە بەرچاوی هەموویانەوە بڵێم، ئەوە منم کە سەوزایی و خێر و فەڕ و بەرەکەتم بۆ هێناون، هەر بۆیە هاتووم شیرین لە ئێوە بخوازم، ئەوانیش هەر هەموو باوکی شیرینیشەوە پێم دەڵێن پیرۆزە، حەڵاڵە. هەمیشە لەژێر سێبەری درەختەکان و بەدەم لەوەڕاندنی مەڕ و بزنەکانەوە ئەو خەونانەم دەدی، دەشترسام باوکم، باوکی شیرین، دایکم، مامۆستاکانم، هاوپۆلەکانم، شوانەکان بە نهێنی ئەو خەونانە بزانن و ڕسوا بم. ئەو ڕازە شەرمنانەم لە دڵدا دەشاردەوە، نەبا پێم پێ بکەن. شەوان بە دزیەوە دەمبردنە ژێر لەفە شڕەکەم، بە تەنها بۆ بزنە شێتم دەگێڕایەوە، هەرچی ڕاز و نیازی دونیا سەیرەکەی خۆم و بزنە شێتیش هەبوو بۆ شیرینم دەگێڕایەوە. هەندێک بەیانی زووتر لە هەموو قوتابیەکان دەهاتین، وەک ئادەم و حەوایەکی چکۆڵە گوناهبار خۆمان لە چاوی بەڕێوبەر و مامۆستا و قوتابیەکان دەشاردەوە لە ترسی ئەوەی نەبا مامۆستا عوسمان بە حەیزەرانەکەی ناو لەپم ئاگردا. شیرین عارەقی شین و مۆری دەردەکرد تا خشتەی لێکدانەکەم پێ ئەزبەر بکا. بە ترس و قارێکەوە فسە زمانانە دەیوت. واز لە بزنەسێت بێنە، خستەی لێکدانەکە ئەسپەلکە. هەر جارێک هەردوو ناولەپی سوور هەڵگەڕاوم بە شیرین پیشان دەدا، فرمێسک لە زای هەردوو چاوە ڕەشەکانی. خودای گیان چەندە خۆش بوو کە بۆم دەگریا و بەزەیی سۆزم لە چاوەکانیدا دەخوێندەوە. من دەمزانی چەندە تەمەڵم، نە سروودەکانم پێ ئەزبەر دەکرا، نە خشتەی لێکدانەکە و نە فاتیحاکە، جگە لە شیرین کە دڵی نەدەهات، هەر هەموو دونیا پێی دەوتم تەمەڵ، تەوەزەل. من دوژمنی مامۆستا عوسمان و ماتماتیک بووم. چەندە خۆش بوو کە ڕقیم هەڵدەساند. من دەمزانی ئەگەر من ئەوەندەی تر خۆم گێل و تەمەڵ نەکەم، ئەوە بێجگە لە من شوان و سەپان و شێرۆش دارکاری دەکا. نازانم بۆ هەمیشە لە دەرسەکەی ئەودا. من خەیاڵم هەر لای بزنە شێت بوو. دەیزانی کەی خەیاڵم دەڕوا. ئەو کاتە هەڵی دەستاندم. هەمیشە خشتەی لێکدان و یان دابەشکردنە لەعنەتێکە بوو. بەیانییەکی زۆر ساردی زستان بوو. دواوانە و خۆشی ئەوەم بوو زەنگ لێ دەدا و هەر تاوێکی دیکەیە و دەگەمەوە لای بزنە شێت و مێگەل ڕادەدەم. ژمارەیەکی زۆر درێژی نووسی، دابەشی کەم بەسەر نۆدا. دەشیزانی کە نایزانم. هەستە کوڕی کەر. هەستام و بێ خەیاڵ، ملهوڕ و بێباک لە ژمارە درێژەکە ورد دەبوومەوە. پاشان دوو کوکوختی سەر درەختەکەی پشت پەنجەرەکە پتر خەیاڵیان بردم. نێرەکە شێتانە باڵی لێک دەدا و قەستی بوو هەتا زووە بەسەر مێیەکەدا بچێ. لە گوڕی بای دەوری باڵەکانی پەڕی باڵەکانی و گەڵاکاندا دەکەوتن. کە زانیم من سەرنجی هەموو قوتابیەکانیشم بۆ لای کوکوختێکە ڕاکێشا و بێ ئاگام کردن لە دابەشکردنەکە، لە ڕقانە هەردوولا لێوی کەفیان دەردا و یەک شەقی لە قونم هەڵدا و بە تەختە ڕەشەکەیەوە نووساندم. لەگەڵ زرمەی شەقەکە هەردوو کوکوختێکە گێژ و زەندەقچ و لێکبوونەوە و فڕین بە ئاسماندا. عادەتی میس تاڕان و بەلەک و ناو پێڵاوەکانی تەڕ کردم. هەردوو دەماری لا ملی ڕەپ بوون و وەکو ئەسپێکی ماندوو لە غاردا هەردوو پەڕەی ئەستووری لووتی بە لەرزە لەرزە کەوتن. پرسی، سەگباب، تۆ شوانی چەند مەڕ و بزنانی؟ بە دەم هەنسکەوە وتم، 60، 50، 40، 30، نا بوەستە مامۆستا، بە بزنە شێتەکەوە 44 یان 45. شێتانە پرسی، 44 یان 45؟ شپرزەتر و داماوتر وتم، چل و هین، چل هین، تفێکی لێ کردم و ویستم بیسڕمەوە، چل و گۆڕی باوکت، نەکەی ئەو تفە، نەکەی ئەو تفە نەسڕیتەوە، حەیوان، ئەو بزنە شێتە بۆ جیا دەکەیتەوە. شەپازلەیەکی لە ناکاوی سرەواندە ناو دەم و بۆکسێکی خێواندە پشتی سەرم و کە وەها توند بوو پۆلەکەی لەبەر چاو تاری کردم، لە ترسانا بە پەلە و بە درۆ وتم، 45. پتر لێم هاتە پێشێ و بە سەرمدا نوشتایەوە. بە ڕقێکی زۆر ئەستوورەوە کە لە جەهەنمەوە هاتبێ، پەڕەی ناسکی گوێی ڕاستەمی خستە نێوان پەنجەی گەورۆنە و پەنجەی شایەتمانەی. وەها توند بای دەدا کە ئیدی تەواو کوێری کردم. تاڵییەک وەک ژەقنەبووت قورگی گرتم. نەمدەویست لەبەر چاوی شیرین و هاوپۆلەکانمدا بدەمە پڕمەی گریان، لەوەدا بوو بڕشێمەوە. هەستم دەکرد لەگەڵ هەر گوێبادانێک ڕیخۆڵەکانم سواری یەکدی دەبن. سەر و بن گەدەم تێک هەڵدەهات. بێباکانە پرسی، لە ماڵەوە چەند کەسن؟ بە دەنگێکی نووساوە دیسان ژمارەکانم تێکەڵ کردەوە. حەوت. نە، هەشت. بە منەوە نۆ. نەنکم. قوتابیەکان بە دەم ترسەوە لە ژێرەوە و بە دزیەوە دەخنکان. قەستیان بوو بە دەم تەقینەوەی قاقایەکەوە یان قوڵپی گریانێکەوە بنمیچەکە هەڵبگرن. نەیاندەوێرا. من دەمزانی کە تاکە کەسێک شیرینە بە دەم گڕی ژانێکەوە، قەهرێکی قووڵەوە، قەهری دوو هاوڕێی گیانی بە گیانی بۆ یەکدی لە من دەڕوانێ و لە ژێرەوە دەگری. نەمدەزانی کەی پەڕەی گوێم بەردەدا. زۆری خایاند تا پرسی، ئەگەر ئەو 45 سەر مەڕ و بزنە بەسەر هەر نۆ کەسەکەی ماڵی خۆتاندا دابەش بکەی، هەر یەکەتان چەند حەیوانی بەردەکەوێ؟ حەیوان! وەها شپرزە و سەرلێشێواو بووم، پێم وت، مامۆستا هین، دابەشی ناکەین، هی خۆمانە. خودا هاوار، مامۆستا عوسمان کتوپڕ پێکەنی، قوتابیەکانیش پێکەنین، جگە لە شیرین. چونکە من پێکەنینەکەی ئەوم دەناسیەوە. لە ناو دەیەها کچ قریوەکەی ئەوم جیا دەکردەوە. مۆڕەیەکی لێکردن. هەر هەموو خامۆش بوونەوە. بێباکانەتر لە جاران وتی، لە بزنەکەت شێتتر وابزانە هەریەکە و چەند مەڕ و بزنێک دەباتە لەوەڕێ. وامزانی ڕزگارم دەبێ گەر بڵێم مامۆستا ئاخر نایەوێ چونکە دوای مەکتەب خۆم دایانەوەڕێنم. لە گەرمەی ئەو پرسیار و وەڵامانەدا بووم کە دیسانەوە هەردوو کوختیەکە بە فڕەفڕی باڵە ماندووەکانیانەوە هاتنەوە ناو باوەشی درەختەکە. لەوە نەدەچوو هێشتا بەسەریدا تسیبێ. نەیهێشت ڕوو وەرگێڕم و لەو بێ ئاگا لە کوختیەکان ڕابمێنم. بە دزییەوە یەک دوو جار ئاوڕم دایەوە. چڵاوچڵ نێرەکە دوای مێیەکەی دەکەوت و نەیدەهێشت بسرەوێ. ئیدی دوا قسەی من شێت و هاری کرد. بە پەلە قوتابییەکی نارد تا حەیزەرانەکەی بۆ بێنێ. شێتانە هاواری کرد. کەر کوڕی کەر، ئاسانترین دابەشکردن نازانیت، بە شەرەفم دەتکەم بە بەشەر. بێ پێوتن هەردوو ناولەپم بۆ کردەوە. حەیزەرانەکەی تا بن میچەکە هەڵبڕی. حەیزەرانەکە هەوای شەق دەکرد و وژەوژی کاسی دەکردم. هەر هەتا شەشەمین حەیزەران زەحمەت بوو. ئیدی دوای ئەوە دەستەکانم هی من نەبوون. کتوپڕ زەنگ لیدا. دەنا سوێندی شەرەفی خواردبوو کە 45 حەیزەرانم لێ بدا کە دەکا ژمارەی مەڕ و بزنەکانم. شەو هەردوو لەپم بە سوێ دەکەوتنەوە و وام هەست دەکرد کە دوو پشکۆ لە ناو لەپما قرچەقرچ گۆشت و ئێسقان بە یەکەوە دەسووتێنن. شەو لە تاو ژانی هەردوو دەستم دەگریام، نەنکم گوێی لە هەنسکی شاراوە و خنکاوم بوو لە ژێر لێفەکەوە. نەمدەویست کەس پێ بزانێ. خۆی پێ نەگیرا و زوو زوو دەیپرسی، ئەوە تۆی دەگریت ڕۆڵە؟ من هەر هەنسکم هەڵدەدا، کوت و کوێرانە لە ناو پێخەفەکەوە بە دارە دار هاتە دەرێ و فتیلی فانۆسەکەی بەرز کردەوە، کە فانۆسەکەی لە ڕوخساری تەڕم نزیک خستەوە. تەڕ و غەریقی فرمێسک، هاوارێکی خنکاو لە قورگیا تاسە، بە سەرمدا گریا و هەزار دوعای مەرگی لە مامۆستا عوسمان کرد. بە شێنەی ناو هەردوو لەپمی بە ڕۆنە گەرچک چەور دەکرد. زوو زووش بە گڕی دانەمرکاوی زۆباکە پەڕۆی گەرم دەکرد و دەیخستە سەر هەردوو دەست و پەنجاڵ تۆقیوەکانم. سفت و سێو ناو لەپم و پەنجەکانم کەمتر دەبۆوە. ویستم لە گریان ژیری بکەمەوە، بۆیە پرسیم. نەنێ نەنێ بە قوربانت بێ ڕاستە باوکە ئەدەم و دایکە حەوا لەسەر سێو خواردنێک کە خودا لێ حەرام کردوون لە بەهەشت دەرکراون سێوی حەرامی چی ڕۆڵە چی ئەو درۆی بە ناوی خوداوە پێوتی مامۆستای ئاینەکەمان نەنێ نا ڕۆڵە، ئەوەندەی من بزانم و لە مەلاکانم بیستووە، ئادەم و حەوا لە گوڵە گەنمەکەیان خواردووە، بۆچ لێی حەرام کردوون؟ حیکمەتی خۆیەتی. حیکمەتی چی نەنێ؟ دڵی نەدەهات لێم بخوڕێتەوە. وەک هەندێ لە شەوانی پێشووتر داوام لێ بکا بنووم، چونکە بەیانی گەرەکە زوو لە خەو هەڵسێم، بەدەم چەورکردنی ناو لەپمەوە، زۆر بە نەرمونیانی و میهرەبانترین نەنک لە دونیا وەڵامی دامەوە. خودا هەردووکیانی ئیمتیحان کردووە. مامۆستا چۆن بزانێ تۆ باشی یان خەراپ گەر ئیمتیحانت نەکا؟ ڕاستە نەنێ گەر ئەو گوناهە نەبوایە ئێستا ئێمە لە بەهەشت دەبووین و هەرگیز نەدەمردین. ڕۆڵە شیرینەکەم وایە ژان و ژووری ژنانیش بە دەم منداڵ بوونەوە هەر لە پای هەمان گوناحە. پیاوان کە ڕیش و سمێڵیان هەیە هەر هەمان سزایە. نەدەبوو خودا دەری نەکردبان؟ نا ڕۆڵەکەم نا. چونکە دوای گوڵە گەنمەکە ئادەم و حەوا لەو بەهەشتە پاکەی خوا پیساییان کرد. دەگریا و دەپاڕایەوە کە خودا لە گوناهەکانی ئەو و هەموو خانەوادە و موسڵمانان خۆش بێ. ئەو شەوە تا من خەوتم نەنکم بەسە بەرماڵەکەوە دەگریا و دەبوورایەوە و وەک پیرە گورجێک دەیلووراند کە خودا بە گوناهەکانی ئادەم و حەوای لەگەڵ نەکات. خودا هاوار من بە تەمای چی بووم؟ دەمویست وەک فەراد عاشق بم، وەک موسا پێغەمبەری شوان مەزن و پیرۆز بم، کەچی وەک هەر قوتابێکی تەمەڵ ناو لەپم ئاگر دەدەن. کە بە باوکەیان وت مامۆستا حەسین مەیدانی پێکردووم، بێباکانە وتی موستەحەقە. من بیرمە چ زستانێکی سارد بوو کە بۆ دواجار مامۆستا عوسمان دوو پەنجەی دەستی ڕاستەمی شکاند. ڕۆژێک لەو ڕۆژە زۆر خۆشانەی من و شیرین بوو، ئەو چەند بەیانیەی کە من و ئەو یەکەم کەس بووین دەهاتینە پۆلەکە و بە دیار قرچەقرچی سووتانی داری قەڵاشکەری ناو سۆباکە و دادەنیشتین و من هەر باسی بزنە شێت و ئەو شوێنانەم بۆ دەکرد کە تازە دۆزیومنەتەوە. جاروباریش بەمە کەنجە شکاوەکانی خۆم پیشان دەدا تا پتر دڵی بکوڵێ و بۆم بگری. هەموو قسە جوانەکانی ناو حەکایەتەکانی نەنکم ئەزبەر بوو. زوو زوو سەرسامم دەکرد. پێی سەیر بوو کە ئەو هەموو حەکایەت و بەند و داستانەنەم ئەزبەرە. کەچی فاتیحا و سروودەکانی نیشتیمان و خشتەی لێکدانم خوڵق نییە. دەموت، شیرین خەم مەخۆ و مەگری، ڕۆژێک دێ من و تۆ گەورە بین، بەیەکەوە لەگەڵ بزنە شێت لەو شاخە بەرزە دەپەڕینەوە. دەڵێن ئەو دیو شاری زۆر خۆش و ڕازاوەی لییە. من ڕقی دونیام لە مەکتەبە. لەشی گەرم داهاتووی بە گڕی سۆباکە لە لەشم نزیک دەخستەوە و لە پەرچەمی بڕاوی ورد دەبوومەوە. وێنەی بزنە شێت و شیرینم لێ تێکەڵ دەبوو. دەمویست لە ئامێزی بگرم و ماچی بکەم، وەک چۆن لە خۆشیانا تەوێڵی بزنەکە ماچ دەکەم. نێوان هەردوو برۆ پەیوەستەکانی نەمدەوێرا، دەترسام لە ناکاو یەکێک لە هاوپۆلەکانم، مامۆستایەک، دەرگاوانەکەی بەڕێوبەر، بەڕێوبەر خۆی بێت و بمبینێ و قسەکەی دایکم بێتە دی و ئیدی ڕسوا بم و ئابڕووم بچێ. ترسی مامۆستا عوسمانم نەبوو، چونکە لە هەموو قوتابییەکانی پۆلی شەشم بیستبوو کە شەوان قەرابەیەک دەخواتەوە و تا نیوەڕۆش بەری نادا. هەمیشە درەنگ دەهات. واش نەبوایە بوونی شیرین لە تەکما بەس بوو گوێ بە دارکارییەکەی دیکەی مامۆستا عوسمان نەدەم. بەڵام ماچ، وەی هاوار! لەویاندا دیکوشتم. کوڵمەکانی دەبوون بە دوو پەنگر و دەسووتان، هاڵاویان لە ئازاری جەستەی بەرز دەبۆوە، هاڵاوێک کە هەستم دەکرد دەبێ بە تەمێکی تەنک و کەمەکێ ڕوخساری شیرینی لەبەر چاوانم لاڵ دەکرد. تاوتاوێک هەر پێنج پەنجەی ڕاستەمی دەخستە ناو دەمی چکۆڵەی خۆی و هەناسەی گەرمی دەدا و دەویست بە هاڵاوی ناو دەمی پەنجەکانم گەرم ببنەوە و سفت و سوێیان دامرکێتەوە و خوێنیان تێبزێ. زمانی گەرمی بەر سەری پەنجەکانم دەکەوت و خەنی دەکردم. چەندین بەیانی زوو بەر لە هاتنی هاوپۆلەکانم هەر جارە و بە بیانووێک من تکام لێ دەکرد کە زووتر بێ. دوای یەک هەفتە ئاوساوی دەست و پەنجەکانم کەمتر بۆوە. دوای ئەوەی نەنکم سێ جاران بردمی بۆ لای بەیتاڵ، هەندێ جار شیرین لەگەڵما دەیوت، ئاخ ئەو کاتەی برووسکەی ژانێک لە پەنجەکانمەوە دەگەیشتە کەللەمووری تاساندم. ئەو ئولفەت و خەم و نزیکبوونەوەی شیرین وەها سەرمەستی کردبووم کە حەز بەوە بکەم جارێک و دووی دیکە ناولەپم ئاگر بدەن و پەنجەکانم باوسێنن تەنها و تەنها بۆ ئەوەی شیرین دڵی پێم بسووتێ و بە هاڵاوی ناو دەمی پەنجە مردووەکانم زیندوو بکاتەوە. ئەو بەیانیانەی کە هەردووکمان لە بەفر دەچەقین و پێڵاوەکانمان پڕ دەبوون لە ئاو، من خۆم لە بیر دەچووە و بە پەلە گۆرەوێ تەڕەکانم پێ دادەکەند و لەبەر سۆباکە و بە قەراخ مێزێکەوە هەڵم دەخست تا زوو وشک بێتەوە. کە دەمزانی وەختی هاتنی قوتابییەکانە، بە هەردوو دەست گۆرەوێکانم لە گڕی هەڵایساوی کونی سۆباکە نزیک دەخستەوە. هەمیشە بەر لە هاتنی ئێمە و زۆر زووتر باج لەعلی سۆباکەی گڕ دەدا. جاروبار هەردوو پێیە تەزیوەکانیم دەخستە ناو کۆشی خۆم تا سەرما لە سەری پەنجە تەزیوەکانی دەربکەم. هەندێ جاریش هەردوو دەستە سڕبووەکانیم دەخستە هەردوو بن هەنگڵی خۆم تا کەمەکێ گەرمتر ببنەوە. خامۆشی پۆل و گڕی سۆپاکە و پێڵووە کەوتووەکانی شیرین و حیکایەتەکانی بزنە شێت بۆ من لەیادچوونەوەی دونیایەک بوو پڕ لە دڵڕەقیی باوکە و نقورچووە ڕەشەکانی دایکە و ترسی مامۆستاکان و مەزاقی هاوپۆلەکانم. من چەندە دڵم بۆ بەیانیانە خۆش بوو کە بەدزییەوە بەر لە هاتنی قاوقیژی قوتابییەکان من و شیرین گەورە و سەرداری پۆل بووین. لە یەکێک لەو بەیانیانەدا بوو کە مێزە خەراپەکەی شیرینم گۆڕی، باشترین و تۆکمەترین مێزی پۆلەکەم بۆ دزی. لە یەکێک لەو بەیانیانەدا بوو کە لاسایی مامۆستا عوسمانم کردەوە. سەگباب، بە خۆتەوە مێگەلەکەت چەند سەر مەڕ و بزنی تێدایە؟ لاسایی مامۆستا یونس. تو وابزانم ئادەمیت و شیرین حەوایە. فریوت دەدا و دەڵێ سێوەکە بخۆ. خوداش فەرموویەتی مەیخۆ. بەڵام تۆ ئەوەندە نەگریس و هیچوپووچی، ئەوەندە کەری کە دەیخۆی. شیرین قاقا پێدەکەنی و بە پشتا دەکەوت و بەرملی سپی و سافی وەک بەرملی کۆترە باریکەیەک دەدرەوشایەوە. وام هەست دەکرد پێکەنینەکە لە قوڕگیەوە سەر دەردەکا و لەسەر هەردوو لێوە سووتاوەکانیەوە دەتەقین و سەرمەستیان دەکردم. هەر لەو بەیانیانەدا بوو کە جاروبار بە دەوری سۆباکەدا سووکە سەمایەکی شیرینانەی دەکرد و خۆی دەلەنگاند. لەگەڵ بادا دەخولایەوە و گێژی دەکردم. پێچێک و دوو، دە، کراسی کڵۆشی پڕ دەبوو لە با، تا سەر ئەژنۆ مەیلە و ڕەش و تاریکەکانی وەدەر دەکەوتن. هەمیشە بیرم لەوە دەکردەوە کە کتومت لە بزنە شێت دەچێ. من سەیرم لە مامۆستای زانیاری دەهات کە دەیوت ئێمەی مرۆڤ دەگەڕێینەوە سەر ڕەگەزی مرۆڤی نیاندەرتاڵ کە سەر و کەلەی هەر لە مەیموون چووە. دەیوت مرۆڤی نیاردەرتاڵ هەر لە نێو شاخ و کێوانەدا ژیاوە، لە نێو ئەم ئەشکەوتانەدا ڕاوی کەڵەکێوی کردووە و بۆقی خواردووە. من کە سەیری شیرینم دەکرد، بە تەنها مەزندەی ئەوم دەکرد کە توخمی ئەم بگەڕێتەوە سەر بزنی کێوی. سەیرم لێ دەهات بەر ملی ئەوەندە سپییە و سەر ئەژنۆکانی ئەوەندە ڕەشن. من بە دیار گڕی سۆباکەوە هەڵدەتروشکام و کز و زەبوونانە لە شیرین ڕادەمام کە وەک پەپوولە بە دەورمدا جوانترین سەمای دەکرد. بە هەردوو باڵی هەوای مردووی پۆلەکەی شپرزە دەکرد. لە سەر نوێکی پێڵاوکانی دەخولایەوە و وەک کوترە باریکە جارێک باڵی ڕاستە و جارێک باڵی چەپی لە زەویەکە دەخشاند. گەردەلوولێکی زۆر شیرین لە تەم و جوانی و سۆزی بە دەوری مندا دەخوڵقاند. هەر خولانەوەیەک و بازنەیەک بە چواردەوری مندا ڕەسم دەکرد و ئیتر من گیرۆدە و بەندەوار خێل دەبووم و لەو ڕادەمام. حیکایەتەکانی نەنکم پڕ بوون لە خۆشی و سەرسامی، بەڵام هیچیان وا سەرسام و سەرخۆشی نەدەکردم. خۆشی هەموو دنیام لەو بەیانیانەدا بوو، لەو ناوەش بەڵکی زۆری ئەو گوڵە کێویانە ڕژابوون کە من بۆ شیرینم هێنابوو. هەرگیز نەمدەوێرا باس لەو خۆشی سەما و سوودانەی شیرین بکەم. شەوێکیان زۆرم لە خۆم کرد، بە نەنکم وت و ئەو ڕازەم درکاند، بە چە ترس و خەمێکەوە وتی، ڕۆڵە شیرینەکەم، ئەم مەیلە شێتانەیە، ئەو هەوەسە گوناهە و چیتر وا مەکە، با خودا لە هەنووکەوە غەزەبت لێ نەگرێ. هەر ئەو شەوە و چەندین شەوی دیکە تێدەگۆشا فێری نوێژم کە تا چی زووە خۆم پاک بکەمەوە. بەڵام هەیهات من فاتیحەکەم هەر پێ ئەزبەر نەکرا. خۆشی دووەمم ئەوە بوو لە دوای بەڕەڵابوون لە مەکتەب دەچوومەوە کن بزنە شێت. خودا هاوار چ خۆشییەک بوو. هەر ڕۆژە و گۆلاوێک کانییەکی تازە تەقی و هێشتا شێل و گوڵێک، بەردێکی ڕەنگاوڕەنگ، هێلانەیەک، هێلکەیەکی تازە قرنجاو، بدەنووکی بێچۆمەلێک، ئەشکەوتێک، شانە هەنگێک، شانە مێروولەیەکم دەبینی. درەختێک ئاوسا و بارگران بە میوەی وا کە لە هەموو ژیانما نەمدیبوو. هەڵفڕینی پۆلەمەلێک لە ژێر دەوەنێکدا، شکانی لقێکی باریک لە ژێر قورسایی جووتبوونی دوو کۆترە کێویدا، کەوتن بەسەر مێرگێک کە بە گوڵاڵە سوورە خوێناوی بووبێ. بێ ئاگا لە مێگەلەکەم، جۆگەلەیەک دەستی دەگرتم و لەگەڵ خویدا دەیبردم. جار هەبوو وازم لە بزنە شێت دەهێنا و دەکەوتمە دوای شوان هەڵخەڵەتێنە. دەمزانی چ مەلێکی شەیتان و فریودەرە، تا پەنجەکانم بەر کلکی نەکەوتبا دەفڕی. خودا هاوار چەند جوان بوو ئەو فڕیوە. هەر جارێکیش دەمویست گوڵە کێوێکی دەگمەن و جوان و بێناو بدۆزمەوە و دڵی شیرینی پێ خۆش بکەم. هەر دەگەڕام. هیچ. لە ناکاو بزنە شێت بە دەم بای غارەوە دەیخستمە دوای خۆی، هەر وەک بڵێی خەیاڵی منی خوێندبێتەوە و تاوێک دەیبردمە لای تووتڕکێک و دەمدی گوڵێکی دەگمەن و گەشاوە لە ژێریدا خامۆشە. هەمیشە بزنە شێت دەبووە پێشەنگی من و کتوپڕ وەک عەفریت و بزنەکانی ناو حکایەتەکانی نەنکم دەیبردمە سەر گوڵەباخێک کە من نەمدەزانی چۆن چۆنی لە ژێر ڕەوەزێکدا وا خامۆش و پەنهان ڕواوە و نووستووە. وەها بزر کە جگە لە شەیتان و بزنەکەی من کەس نەیدیوە. تەنها کەسێک کە ئەو هەموو ڕاز و درۆیانەم لەلا دەدرکاند شیرین بوو. ئەویش بەدەم سەماوە بێ سەرسەختی و گومان دەیوت وایە وایە. ئەو چەندە جوانتر سەمای دەکرد من پتر درۆ ڕاستیم تێکەڵ دەکرد. خەون و خولیا، خەیاڵ و زیندەخەو. شیرین بە دەورمدا سەمای دەکرد و کراسەکەی بازنەیەکی لە هەوایەکی خۆش ڕەسم دەکرد. تا شوێنێکم دەدی خوایە، استغفراللە، گەر دایکم لەوێ بوایە بێشک لەسەر ئەو چاوە زیت و بزانەم هەردوو پشتی دەستەکانمی داخ دەکرد. وام دەزانی دایکم، نەنێ، مامۆستا عوسمان لە پشت سەرمەوە وەستاون و لێم دەڕوانن. زەندەقم دەچوو. بە ترس و شەرمەوە چاوەکانم نز دەکرد و کزۆڵە و شەرمن و ترسنۆک لە پێڵاوە قوڕاویەکانی خۆم دەڕوانی. شیرین زوو زوو پێی دەوتم. ئەوە چیە داوەشێی؟ نایکەم، چاو هەڵبڕە. سەرما بردەڵە و غەمگین دەموت، شیرین، سەما بەسە، وەرە دانیشە. دادەنیشت، بێ ئاگا لە من، بێ ئاگا لە ترس و تۆقینی ناو ڕۆح و دڵە چکۆڵەکەم. خۆشی لێ دەهات کەوتۆتە سەر لەپی با و دەفڕێ، وەک پەروانە بە هەوادا بفڕێ لە گڕی سۆباکە نزیک دەبۆوە. لەگەڵ جۆشی گەرمتری شیرین، سۆباکە نێڵە نێڵ دەسووتا و تەڵاشی دارەکانی دەتەقاند. بەدەم سەماوە لە منی کە لە کاس و وڕ نزیک دەبۆوە و دامێنی کراسەکەی لە ڕوومەتم دەدا، من لە خۆشییانە، لە ترسانا خەریک دەبوو بگریم. بگریم، گریانێک حای خۆم بەرم. لە حەژمەتانا بەرزەپێ هەڵدەستامەوە و پەنجەرەکانم بە ڕووی هەوای زۆر سارد و تەزیوی شاخەکان دەکردەوە تا ئارەقەی سەر هەردوو ئەبرۆکانم سارد بکاتەوە. شەوێکیان خۆشخەیاڵ زۆرم بۆ هات، بە نەنکم وت کە بە قەدەر فەرهادەکەی ناو حەکایەتەکەی منیش شیرینم خۆش دەوێ. پێم وت کە منیش دەتوانم وەک فەرهادەکەی نەنکم شێوی بێستون کون بکەم و کانیاوێک بتەقێنمەوە. بە گاڵتە و مەزاقێکەوە دەستی لە مەچەکی زۆر باریکم دەدا و پێدەکەنی، ڕۆڵە شیرینەکەم با گەورەتر بیت، بەم قۆڵ و بازوانەوە قوڵنگ بە تۆ بەرز ناکرێتەوە. هەموو جارێک غەمگینی دەکردم کە دەیوت، واز لەم شیرینە بێنە، ئەم شیرینە شوو دەکا و تۆ هەر شوانی بەرخەری، پەلە مەکە، شیرینی خۆت هەر پەیدا دەبێ. هەمیشە ڕەشەی لێ دەکردم کە ئەگەر مەڕێکی دیکەم هەڵدێرێ یا گورگ زەفەری پێ ببا باوکە هەڵم دەواسێ. ترسانمی و سوێندی بە خودا و پێخەمەران و ڕۆحی ئەسحابە و چی ئەسحابە و ئەولیا هەیە خوارد کە ئیدی شەوانە حەکایەتم بۆ نەکات ئەگەر من ئەوەندە خۆش خەیاڵ و کەم ماریفەتبم و خۆم بە لاس و مەم و سیامەند و فەرهاد بزانم. سوێندی دام کە شوانێکی عاقڵ بم و خۆم شێت نەکەم و نەکەومە داوی قشپلی بزنە شێت. پێشبینی و ترسەکانی نەنکم هاتە دی. باوکە بۆ یەک هەفتە لە ژێر زەمینەکە بەندی کردم. پورە زوڵەیخام بە دزیەو نانی بۆ دەهێنام. دوای ئەو ڕۆژە بوو کە بزنە شێت بردمیە ناو تەبارێک لە شیلیک. ئەوەندەم خوارد دەتوت گورگێکی برسیم و دەمم بە خوێناوی ناو هەناوی مەڕێک سوور بووە. کە گەڕامەوە زانیم یەکێک لە مەڕەکانم ڕۆو خەرەندەکە هەڵدێراوە. خواردنی ئەو هەموو شلکە و شەپاڵزدە و لەقەکانی باوکم تووشی سک ئێشە و ڕشانەوەیان کردم. تا بەیانی دایکە و نەنکم دیارمەوە گریان، وایان زانی دەمرم. دواجار بە تکای بەڕێوبەر و مامۆستای وەرزش منیان لەو ژێرزەمینە دەرهانی. لە دوای پاڕانەوەی هەر هەموو دەر و دراوسێکان عارم نەدەنا. بێباک، ملهۆڕ، هەمیشە دوای هەر لێدان و کوتانێک ڕاست دەبوومەوە و بزنە شێت، خۆت بگرەوە هاتم. باوکم پڕ بە دڵ دەیوت، خودا بکەم خوێنی تۆ و بزنەکە تێکەڵ بێ. دەگەڵ بزنە شێت بە جووتە هەڵەتە و دەلی دەبووین. خۆمان دەدایە دەست و لە ڕێ و بزنە ڕێ و کۆرە ڕێگاکان. لەوەوە فێر بووم کە تا بە ڕاستە ڕێدا بڕوێن هیچ نابینین، هیچ نابیستین. لە بزنە شێتەوە فێر بووم کە ئەو ڕاستە ڕێی هەموو ئاوایی بە ژن و پیاوەوە، بە پیر و گەنجەوە، بە مەزن و مناڵەوە پێیدا دەڕۆن، پڕە لە قەرسەقول و قشپل و تەپاڵە و تەپکە ڕیخ، پڕە لە تف و بەڵغەم و بۆنی میزی مانگا و مەڕ و بزن و کەرەکان کە مرۆڤ کوێر دەکا. تەنها کە لە ڕاستە ڕێ لاماندا، دەکەوتم بەسەر شارە مێرولەی وادا کە بەقەد شارۆچکەیەکی خۆمان قەرەباڵغ بوو. بازرقە و نەرمەغاری هەردووکمان قریوەی من سەدەها مەلی کێوی هەڵدەفڕان کە ئاسمانیان پڕ دەکرد لە ڕەنگ و جریوی خۆش. هێلانی وام دەدۆزیەوە کە پڕ بوون لە هێلکەی ڕەنگاوڕەنگ، ئەشکەوتی وا نسرم و سارد کە بە چلەی هاوین پێویستیم بە کەپەنگ بێ. قرژاڵی وام دەبینی کە بە دوو سەر دەڕۆی، ماسیە پانکەی وا کار هەموو زەبر و ئازاری ڕاستەکانی مامۆستا و شەپازلەکانی باوکمی بیر دەبردمەوە. دەیا جار شەوم بەسەردا دەهات و جریوە جریوی ئەستێران هەم شاگەشکەیان دەکردم و هەم ئاگاداریان دەکردمەوە کە لەوە درەنگتر بێ گورگ خوێنی من و بزنە شێت تێکەڵ دەکا. شەوان تا وەختی خەوتن بەدەم گوێگرتنەوە لە حەکایەتەکانی نەنکم دڕکم لە بن پێیەکانم دەردەهێنا. ساڵ نەسوڕایەوە من مەڕێکی دیکەم بزر کرد. دزیان، گورگ خواردی، هەڵدێرا، نازانم. لەسەر ئەو گوناهە گەورەیە هەفتەیەکی دیکەش زیندانی کرام. سەرباری شەق و تف و جوێن، دیسانەوە خزم و خوێش کەوتنە تکا و پاڕانەوە. لەگەڵ دەر و دراوسێکان بە باوکمیان وت لێی گەڕێ و با مەکتەبەکەی تەواو بکا. ڕێنماییان کرد کە ئیدی لە کەلی شەیتان بێتە خوارێ و یەک دوو سەگی هاوشاریش پەیدا بکا تا باشتر ڕۆحی مەڕ و بزنەکانی سەلامەت بێ. ئاخر باوکم ڕقی دونیای لە سەگ بوو، بە گڵاو و پیسی دەزانین. ئیدی لەو ڕۆژەوە من و بزنە شێت لێکدی دابڕاین. چ شوانێکی تڕۆ بووم. چەندە غەمگین و ڕسوا و ڕەنج بە خەسار. هەر لەو ساتە وەختەوە بوو کە باوکە سەری ڕزامەندی لەقاند و لە بری من سیامەندی ئامۆزامی کرد بە شوان. لە ژێر زەمینە تاریکەکە نەخۆش و ڕەنگ زەرد منیان دەرهانی. هەتاوی حەوشە بە شەواری خستم. خودا هاوار، من چۆن تیا چووم کە زانیم باوکم سوێندی شەرەفی خواردووە کە ئیدی تا ئەبەد نەیەڵێ من توخنی مەڕ و بزنەکان بکەوم. لەوە خەمناکتر، سیامەندی ئامۆزام کە لە من هەرەشتر بوو، ڕقی دنیای لە من و بزنەکەم بوو. ئیدی من بەو پەڕی ڵشکاوی قەهرەوە بووم بە قوتابێکی گوێڕایەڵ. ئیدی لە بزنە شێت و هەوای پاکی شاخان و گەمۆ خۆشی هەموو دنیا بووم. دایکیشم بە بیانووی لانک ڕاژەندنەوە لە ماڵەوە بەندی دەکردم و دەیوت، کوڕە شیرینەکەم، واز لەو خەیاڵە زۆر خراپانە بێنە و بەدەم لانک ڕاژەندنەوە دەرز و دەورەکەت بکە. بە ڕق و کینەی شەیتانێکی بێ دەسەڵاتەوە لانکەم ڕادەژەند. ئاخر دایکە نەیدەزانی لە هەموو خەمەکانی گەورەتر ئەوەیە کە من چی دیکە ناتوانم گوڵی کێوی بۆ شیرین بێنمەوە و ئەویش قژی خۆی پێ بڕازێنێتەوە. بەیانیان سەمام بۆ بکا و جوانی پەڕی گوڵەکانی لێ هەڵبۆرێ و من خەنی بکا. نەیدەزانی کە من ئیدی هیچ حکایەتێکم پێ نامێنێ شیرینی پێ سەرسام کەم. دوور لە بزنەکەم ئیدی دەم قرسا و کەڕوڵاڵ شیرینم لێ ڕادەما و من یەک وشەم پێ نەدەوترا. کە ئەو بە دەوری ئاگری سۆباکەدا سەمای دەکرد من سەرم دادەخست و دەگریام. ئاخر نەدەکرا چیتر درۆی زلی بۆ بکەم و بڵێم من ئەمڕۆکە هێلکەیەکی حەوت ڕەنگم لە هێلانەیەکدا دۆزیەوە. ئەویش دڵپاکتر لە هەموو دنیا و سادەتر لە تەمەنی خۆی دەیوت دەستی لێمە دەبا پیس نەبێ با مەلێکی حەوت ڕەنگ هەڵبێنێ. دەموت و دەموت. بێ باک لە درۆ و ڕاستیەکانم هەر گوێی شل دەکرد و بە مەکرەوە سەری با دەدا و سرتە دەیکرد. بێ پرینگانەوە دەموت گوێم لە مەلێک بوو لە بەری چریکە دەگریا. بێ ترس دەموت شانە هەنگێکم دۆزیوەتەوە کە هەنگوینەکەی وەک قەترانی ڕەشە. دەمدی ئەم دەمی دادەپچڕی و من دەموت دار هەنارێکم دەستنیشان کردووە کە تامی هەنارەکانی شیرین و مزر و مێخۆشە. دەیوت واو. تەواوێک دڵم لە مەکتەب تۆرا. دەمویست بیانوویەک بدۆزمەوە ڕاکەم، وەک پاڵەوانێکی ئازای نەنکم خۆم لە شارێکی زۆر قەرباڵغدا ون بکەم. شیرین نەرم و نیان دڵی دەدامەوە دەیوت، چ نازانیت فێرت دەکەم، با مامۆستا عوسمان و باوکت ئەوەندەی دیکە ڕقت لێ هەڵنەگرن. شیرین نەیدەزانی دوای لێکدابڕانم لە بزنە خۆشەویست و هەرە تەنیاکەم من حەز بە مردن دەکەم. زەبوون و بێدەسەڵات دەپاڕایەوە. تۆ مەگری من گوڵم ناوێ ئیدی تەواو دڵم لەو باینانەش تۆرا هەر جارە و بە بیانوێ خۆم دوا دەخست و دەرەنگتر لە جاران دەگەیشتم شیرینم دەدی بەر لە من لەسەر مێزەکەی مات و مەلول دانیشتووە و قژی پەخشی سەر مێزەکەی داگیر کردووە و قەف قەف بە هەموو لایەکدا پەرش و بڵاوە بە ترسی کچۆڵەیەکەوە و لە بەیانیەکی وا خامۆشدا دەگەڵ تەپەی پێڵاوەکانم سەری بەرز دەکردەوە. چەندە تەریق دەبوومەوە کە وەک شیرینێکی دۆڕاو تۆراو لە منی دەڕوانی و چاوانی پڕ دە نزا و سۆز و گلەیی. جارێکیان بە قورجێکی پڕ لە گریانە وتی، من دەمزانی ئەمساڵ لە هەموو وانەکانێ دەکەویت و کە زانی ڕەنگەم هەڵپەسرکا تەواوی نەکرد. زانیم دەویست بڵێ من دەمێنمەوە و ئەو بە تەنیا پۆلێکی دیکە دەبڕێ. قسەکەی گۆڕی و بە دووچاوی پڕ لە گلەیی و حەسرەتە وتی، تۆ تۆ بزنەکەی خۆتت لە من خۆشتر دەوێ. ویستم وەک عاشقە ڕووتەی ناو حەکایەتەکانی نەنکم بکەومە سەر ئەژنۆ و شەیدایانە پێی بڵێم تۆ هەرو تاقە شیرینەی کە مامۆستا عوسمان لێم دەدا تۆ بەتەنها تۆ بۆ من دەگری بەس چی بکەم لەوە جێتر بووم ڕستێکی جوان و عاشقانە لە دەمم بێتە دەرێ من تەنها ئەو سادەم توانی بە قسە و ڕاز و حکایەت و سیحری نینەکانی ناو ناو شاخ و داخان شیرین سەرسام بکەم کە هێشتا من و بزنە شێتەکەم لێک دانەبڕابووین ئەم نەیدەزانی من زمانم لەگۆ کەوتووە و قسەشم بیر چۆتەوە هەر هەمووی گوناهی نەنکم بوو چەندە دڵتەنگی دەکردم کە دەیوت ڕۆڵە شیرینەکەم تۆ زۆر لەوە چکۆڵەتری خۆت بە فەرات بزانیت. بە پەنجە گرژ و وشکەکانی، چڵ و چێو ئاساکانی، بۆی دەژماردم کە من دەیەها ساڵە و سەدەها ڕۆژم لە بەردەم ماوە تا بزانم عاشق چۆن لەسەر ئەژنۆ دەکەوێ و خۆڵ دەخوا و بەرپێی مەعشوقەکەی بە فرمێسکان تەڕ دەکا و لێی دەپاڕێتەوە تا چیتر گومانی لێ نەکا. ئاخ خودا هاوار من چ ژوانێکی دۆڕاو و چ عاشقی سەرەمێکوتە و گرگن بووم. لە دڵەوە دەگریام کە من هەموو شتێکم دۆڕاند، نە بوومە شوانێکی چاک، نە عاشقێکی سەرکەوتوو، نە پێغەمبەر. باوکم پڕ بە حەوشەکە هاواری دەکرد، کەو و کوترەکانی خۆی دەترساند و دەیوت، سمێڵم بتاشن گەر مەکتەبەکەشی تەواو کرد. دڵڕەقانە بە دایکمی دەوت، خۆزیا لەبارت دەچوو، ئەو کوڕە تۆهەتە یان تڕی کەرەکەمە. شیرین لەوە ساواتر بوو بزانێ من چ قوتابیەکی مایەپووچم. کە ڕقی دنیام لەو سروودە هیچانەیە کە بە شەق پێمی ئەزبەر دەکەن. چ شوانێکی ڕسوا، چ عاشقێکی لاڵ، کە هەرگیز وەک عاشقی ناو حیکایەتەکان قسە زان و زمان شیرین و دڵ لەسەر دەست و بزێو نیم. شیرین لە من جوانتر و ئازاتر بوو. هەرگیز پێی نەدەوتم بۆچی درەنگ دێی، بۆ خۆت دەدزیتەوە. عاشقانە. بەرد لە من دەهات و دڵی دەدامەوە و دەیوت، ڕۆژێک دێ تۆش گەورە دەبیت و دەبی بە خاوەنی هەزار بزن. ئەم نەیدەزانی من بزنە شێت بە هەموو بزنەکانی دنیا ناگۆڕمەوە. دڵڕەقانە پێم دەوت، تۆ هیچ نازانی. کێ دەڵێ کە من گەورە بووم بزنێکی وا جوان و بزێوم دەبێ؟ من لە هەموو خۆشی دنیا و گەنجینەی نهێنییەکان بێبەری بووم. من لەوە زۆر دەترسام تا من گەورە دەبم شیرینیش وەک کچە غەمگینەکانی ناو حیکایەتەکان کۆچ بکا، نەخۆش بکەی و بمرێ، بە زۆر لە کوڕە شایەک یان گەدایەک مارە بکرێ و منیش وەک هەر عاشقێکی چکۆلە و نامراد کۆستم بکەوێ. من لاڵتر بووم لەوەی ئەو هەموو ڕاز و نیازانە بدرکێنم، شەوێکیان بە دەم هەنسکەوە بە نەنکم وت، نەنێ هەتا کەی من لەو ژێرزەمینە حەپس دەکەن؟ مردم ئەوەندە لانکیش ڕاژەنم، دایکە هەر ساڵە و بۆ گیانی من مناڵێکی دەبێ؟ هەڕەشەی ئەوەی لێکردم کە ئەو قسەیە گوناهە و خودا مناڵ دەبەخشێ و هەر خۆیشی دەیباتەوە. بەداخێکەوە پێم وت، من خەریکە ڕقم لە هەمووتان دەبێتەوە نەنێ. بە سەرسامیەوە پرسی، لە منیش؟ لە دایکە و باوکەش؟ ئەی خوشک و براکانی خۆت لەوانیش؟ وەک ئەوەی لە شەیتانێکی چکۆڵە و نەگریس ڕابمێنێ چاوەڕێی وەڵام بوو. من شەرمندە و زەبوون سەرم داخست و چاو پڕ لە قاروچینەکانی خۆم لێ شاردەوە. تۆزێک ڕاماوتی لەسەر ئەو ڕقەت لە دایکە و باوکە خودا دەتخاتە ناوەڕاستی دۆزەخەوە، لەو شوێنەی شەیتان بەستونێکی ئاگرەوە بەستراوەتەوە. کە چارم نەما ئیدی خۆم دایە دەست خەیاڵ. هەر بە خەیاڵ خۆم دەدی لە تەک بزنە شێت ڕادەکەم و لە ڕاستە ڕێ لادەدەم و دەکەومە ناو باخی گێلاس و ڕەزی قەدپاڵ. هەر بە خەیاڵ خۆم لە سەر دوند و ڕەوەز و ترۆپکی گاشەبەردە زەلامەکان دەدۆزییەوە. خۆم لە نێو بۆنی گرانی ژوورە تاریکەکانی دەردێنا و دەستم لە لانک بەردەدا و لە ناکاو خۆم دەدایە بەر تاڤگەی بەخوڕی قەدپاڵەکان و ئارەقەی لەشم بە مەلەیەک لە ناو کانیاوەکاندا بەجێ دەهێشت. تەنازلیکەی کتوپڕ و بێ ئامانی کۆرپە ساواکەی ناو لانکەکە خەیاڵی منی پەر دەکرد و دەیهێنامەوە ناو ژوورە پان و تەپیوەکان. ئەوەندە نزم و تەپیو کە وام هەست دەکرد بەسەر مندا دەڕمێ و ڕۆژێک دێ لە ژێر دار و پەردووی بەسەرێکدا ڕماوی بمرم و دەمم پڕ بێ لە خۆڵ و تۆز. ئیدی بە چ قەهر و خەم و خۆخواردنێکەوە، بە چ ڕقێکەوە لانکەکەم ڕادەژەن. ژوور پڕ دەبوو لە زریکە، زریکەیەک بمترسێنێ لەوەی کە بنمیچەکە لەگەڵ خۆیدا هەڵبگرێ. ناچار ڕقەکەم لە دڵمدا دەکوشت و نەرمتر لانکەکەم ڕادەژەند تا جارێکی تر کۆرپەکە خەو بیباتەوە و منیش بکەومەوە دوای بزنەکەم و هەڵفڕاندنی مەلە کێویەکان، خۆم دەدایەوە دەست کوێرە ڕێگاکان و جۆگەلە ڕاکردووەکان کە ڕێزی هیچ کۆسپ و دار و بەردێکیان نەدەکرد. بێ مەبەست وەک کەر جۆگەلەیەکی سەرمەست لە ژێر هەتاو و تریفەدا بە دەم قەڵبەزە و کەم چڕینەوە دەگێژن و شەپۆلدان نەدەکەوت و دەڕژایە ناو شەتاوێک، هەر بە خەیاڵ بزنەکەم دەدی دەلەوەڕا و منیش شەپکێک گوڵم دەچنیەوە، بە لاسکە گیایەک چەپکێکم لێ دەبەست و دەمهێنایە ژوورە تەنیاکەم. تەنها شتێک کە خەوی لێ دەخستم و خەیاڵی خۆش دەکردم حیکایەتەکانی دەنکم بوو، لاوانەوە و دڵدانەوەی ئەو بۆ قایلکردنی دڵی من دەیوت، جەرگەکەم مەکتەبەکەت تەواو بکە، خەیاڵی بزنە شێت و ئەو دەشت و کێوانە دابنێ، زوو گەورە بە و نەنکە پیرەکەی خۆت بەخێو بکە. سەرم دەخستە سەر ڕانی و خۆم شل دەکرد، سەر و پرچی بە خورشتم بخورێنێ و پێم دەوت و دەمپرسی، نەنێ من گەورەش بم هەر دەبمەوە بە شوان، ئەرێ نەنێ گیان من زۆرتر دەژیم یان بزنە شێت؟ بە ترسی پیرەژنێکەوە زمانی تەتەڵی دەکرد و پێی دەوتم، بەڵاکی ڕێت بم، خودا گەورەیە و عومری 20 بزنی داوە بە تۆ. چەندە غەمگین بووم کە زانیم بزنەکەم مەرگی پێش مەرگی من دەکەوێ. دەمزانی ڕۆژێک لە ڕۆژان باوکم گەر لە ڕقی منیش نەبێ بە بیانووی قوربانی سەری دەبڕێ. دەمەو ئێواران بێ ئۆقرە لە حەوشە و لە ناو کۆڵان چاوەڕێی گەڕانەوەی مێگەلەکەم دەکرد و لە دوورە باوەشم بۆ بزنە شێت دەکردەوە، تێر تێر یەکدیمان بۆن دەکرد. چەندە سەرگز و مەلوول دەهاتە بەر چاوم. هەرگیز وەک جاران کەلە بەرز و پڕ هەوا و فیز و شکۆ نەمدی. کە شەو دادەهات بە دزی باوکم و دایکم و نەنکم و هەر هەموو خوشک و برا و پوورەکانمەوە دەستم دەدایە فانۆسێک و دەچوومە تەویلەکە. مەڕ و بزنەکان بە دەم پڕمە پڕمەوە ڕادەپەڕین و ڕۆشنایی چراکە هەر هەموویانی شپرزە دەکرد. ورد ورد دەمپشکنی، چڵکن و ڕیخن بوو. هەر ڕۆژە و جێ برینێکم لە لەشی دەدۆزییەوە. چاوەکانی کوژاوە و بێ ڕۆشنایی بوون. بەرملی تا دەهات گەڕتر دەبوو. هێدی هێدی مووەکانی دەبردن و هەڵدەورین. تیسکەکانی وەک جاران نەدەبریسکایەوە. هەمیشە پاشەڵی پیس و میزاوی بوو. بەسەر چوو ئەو ڕۆژگارەی من پاک و خاوێن لە ناو جوگەکاندا گەند و گوم لێ دەماڵی. لە تۆز و خۆڵی ڕێگاکان پاکم دەکردەوە. کە تا هەردوو کونی چاوانی داپۆشیبوو، بۆنم دەکرد. نە بۆنی گوڵە کێویەکانی لێ دەهات و نە شێی جەماوی ئاوی کانیاوەکان لەسەر پێستی چڵکنی کزۆڵە و مردەڵە لە منی دەڕوانی بە خەمێکەوە و زۆر بەهێزانە دەی قاڕاند. هەردوو گوێی تەواو بریندار بوون، کە زۆر لێی ورد بوومەوە هەموو گیانی گەنە بوو، دووسێ کرمم لە ناو کونی گوێی چەپی دۆزییەوە. شەوێکی تر کە بە دزییەوە هێنامە دەرێ و بە یادی جاران دامە بەر تریفەی مانگ، دیم زۆر گران دەڕوا و دەشەلی، هۆن هۆن گریام. زانیم ئەو سەگی سەگبابە بە زەبری گۆچان قاچی ڕاستی شکاندووە و کەسیش باکی نییە بۆی بگرێتەوە. چیتر بۆنی ئەشکەوتە نسرمەکانی لێ نەدەهات. دەستم لە هەردوو ڕانی دەدا و هەستم پێ دەکرد وەک جاران گۆشت و ماسولکەکانی تونگ و گرژ و تورد نین. نا، هەرگیز ئەم بزنە بزنە شێتەکەی من نییە. ئەو شەوە وەکوو من غەمگین بوو. بە ڕۆحێکی ئادەمیانەوە لە تلیڤیزیونی مانگی دەڕوانی و دەگریا، هەردووکمان برابەش. بۆ شکۆی دۆڕاومان فرمێسکمان بۆ ڕاگیر نەدەکرا. نا، تازە مەحاڵ بوو بۆ چوارپەلە زۆر باریکەوە، بە قاچێکی شکاوە، بەسەر شاخ و داخەکاندا هەڵبگەڕێ و وەک جارانیش کەلەی پڕ بکات لە هەوای شاخان. بە فیزیەکەوە، لەسەر کەرتە شاخێک بوەستێ و لە تین و تاوی خۆر بڕوانێ. دەستم لە مل کرد، بە بەرچاوی ئەو هەموو مەڕ و بزنە ملکەچ و خەواڵووە دامە پڕمەی گریان. زانیم کە هەردووکمان زیندانین، لە یەکدی دابڕاوین، بە بێ یەکدی هەڵناکەین. زانیم، هەر زوو زانیم و لە ڕۆژی یەکەمەوە دیار بوو سیامەندی ئامۆزام ویستی فیز و شکۆی پێ دابنێ، چاوی بشکێنێ و زەندەقی ببات. زانیم بە زەبری گۆچانە گرنج گرنجەکەی کەلەی کاس دەکا و وەک کەر هەموو مەڕ و بزنەکانی سەرکز و زەلیلی دەکا. من جێ برین و قنجانی گۆچانەکەم لەسەر لاشەی لەڕی بزنە شل دەناسیەوە. من دەمزانی سیامەند چ کافرێکە و لەسەر خواردنی هەر چڵێ گیایەکی حەرام چۆن تەوێڵی ئاگر دەدا شاخی دەشکێنێ. لەسەر هەر لەڕێ لادانێک چۆن لمۆزی پڕ دەکا لە خوێن. دڵڕەقترین شوانی ئاوایی. نەنکیشم بڕوای وابوو کە سیامەند مەحاڵە بە عاشق بێ، مەحاڵە ببێ بە مەسینە هەڵگری پێغەمبەرێک. لە نەنکم پاڕامەوە کە هەتا زوو قاچی بۆ بگرینەوە. هەر زوو کەوتە دروستکردنی ڕۆن و مەڵهەمێک لە ڕۆحی گیا و گوڵە کوتراوەکان. شەوانە درەنگ بە دزییەوە من و نەنێ بە یەکەوە دەکەوتینە دوای ڕۆشنایی فانۆسێک و لە تەویلەکەدا برینەکانی بزنە شێتمان تیمار دەکرد و نەنێ بە شێنەیی وەستایانە بە دەست و پەنجەیەکی لەرزۆکەوە کەس نەزانم قاچی بۆ دەبەستەوە، من دەمزانی یەکێکمان یان هەردووکمان بەو داخەوە دەمرین. نیوەی ساڵ وەرزش و مۆسیقا و ڕەسمی لێ دەربچێ لە هەموو وانەکانی دیکە کەوتم. تەواو، چی دیکە خوڵقی موتاڵام نەما، لەسەر ئەوەش شەق و زلە و پێلەقەیەکی زۆرم خوارد. حەسین مەیدانێکی وابوو کە گەڵاوگەڵ دەڕۆیشتم بەڕێوە. دایکەش لە ترسی باوکە و لە قەهری ئەوەی ئەوەندە بێگوێم هەموو ئازای جەستەمی بە نقور شین و مۆر کردبۆوە. ئەو دایکە ترسنۆکەی من. هەم نقورچی لێ دەگرتم و هەم بۆم دەگریا. پەڕۆی گەرم دەکرد و دەیخستە سەر ئەو شوێنانەی خوێنی تێزابوو. من لە ژێرەوە دڵم بەوە خۆش بوو کە من و بزنەکەم سەرکێشین و بریندارین و هەرگیز ملکەچ و گوێڕایەڵ نابین. بە هەزار تکا و پاڕانەوەی نەنکم و هەڕەشە و گوڕەشەی دایکم دوو پارو نانم دەخوارد. وەک بزنەکەم لەڕ و لاواز و بێکەیف بووم. نەنکم بەسەرمدا دەنوشتایەوە و دەگریا. ڕۆڵە فەرهاد، هەردوو سپێنەی چاوەکانی زەرد بوون، تۆزێ گۆشت و چەوری بخۆ. کە شەو دادەهات بە دەم هەناسەی گران و کۆکە کۆکەوە حەکایەتی شیرین و فەرهادی بۆ من دووبارە و دووبارە دەکردەوە. منیش بە دەم نووزەی نەخۆشێکەوە دەموت، نەنە گیان، با مەکتەبیش تەواو بکەم. من کە شوان نەبم چۆن دەبمە ئەو عاشقەی تۆ لە حیکایەتەکان باسی دەکەی، چۆن دەبمە پێغەمبەر؟ بە دەم قول اعوذ و استغفراللەوە ترسێکی گەورەی لێ دەنیشت و ئاگاداری دەکردمەوە کە ئەوەیان کوفرە و گوناهم دەگاتێ و دەیوت، ڕۆڵە شیرینەکەم، محمد المصطفی دوا شوان و دوا پێغەمبەر بوو، ئیدی دوای ئەو فەخری عالەمە تەواو، پەلەت نەبێ، گەورە دەبیت و شیرینی خۆت دەدۆزیتەوە. کە نائومێد دەبووم لەوەی بە عاشق بم، بە چ خەم و عەزرەتێکەوە دەمخواست هەتا زووە گەورە بم و باڵا بکەم، دەست و بازووم وەک فەرهادی سەنگتاش ئەستوور بێ، ڕیش و سمێڵم بێ، بە ڕووی باوکم داڵشاخێم و بە بەرچاوی ئەوەوە هەموو کتێب و دەفتەرەکان بدڕێنم و پێی بڵێم، من خوڵقی ئەو مەکتەبە سارد و سڕەم نییە، دەگەڕێمە ناو ئەو شاخ و کێوانە. چ ناخۆش بوو کە مامۆستاکان دەیانوت ئەوەی تا لێدانی زەنگەکە پەنجەی شایەتمانەی لەسەر دەمی لانەبات نمرەی بۆ زیاد دەکەم. ئەوان وایان دەوت و من خەیاڵم لەگەڵ کوختیەکە دەفڕی و لەسەر لقی درەختەکەی بەر پەنجەرەکە هەڵدەفڕی و دەیبردمە ناو شینایی ئاسمان. چەندین جار ئەو وەختەی شوان بووم و برسیەتی و تاریکی شەو نەبوایە کە هێدی هێدی شینایی ئاسمانی لە چاوانمدا دەکوشت و ئاگا نەدەهاتم، نەدەچوومەوە، تا دەهات کەڕ و لاڵتر دەبووم، وەک بزنەکەم بەستەزمان و بێ ورتە بووم، دڵم بەوە خۆش بوو کە ڕقم لە مەکتەبە و لە هەموو وانەکان کەوتووم. دەمویست پێیان بڵێم گەر من بە کەڵکی شوانی نەیەم، ئەوە سەد جار بە کەڵکی مەکتەب نایەم. لە هەر شوێنێک بوومایە، چ لە ماڵ و چ لە مەکتەب. من هەر دارکاری دەکرام. لە هەموو شوێنێک بێزار بووم، ئیدی بڕیارم دا کە بمرم، بە تایبەت کە زانیم مەرگی بزنەکەم پێش مەرگی من دەکەوێ و من 20 ئەوەندەی ئەو دەژیم. لەوە زیندانی خۆمدا بە دەم لانگ ڕاژەنەوە خۆم بە دیوارەکەوە دەنووساند و وەک بزنە گەڕەکەم کە خۆی لە دار و بەرد دەخشاند تا خورشتی پێستی بمرێنێ، منیش لاشان و شەپیلک و قۆڵم لە دیوار دەخشاند تا لە چەند جێوە برینم تێکەوت. دەگریام. هەستم دەکرد هەموو دنیا دوژمنی من و بزنەکەمە و ئێمەش دوو بەستەزمانترین حەیوانین لەسەر ئەم ئەرزە. زۆربەی کات لە ژێرزەمینە تاریکەکەدا خۆم حەشار دەدا. بێبەری لە گەمە و خۆشی و زرمە زلەی هاوڕێیانم. بە ڕقی شەیتانێکی کوێرەوە دڵم لە هەموو دنیا تۆرابوو. بە تەنها یەک کڵاو ڕۆشنە لە شێوەی پەنجەرەیەکی شووشەبەند و تەلبەند کراو و تروسکایەکی شەرمن و مردووی لەگەڵ هات و هاواری مناڵانی کۆڵاندا بۆ دەهێنام. شەڕەشەقی بێبڕانەوەیان لە کاسەی سەرما دەزرنگایەوە، لە شووشە تەڵخ و ئەستوورەکەیان دەدا و دەنگیان دەدام کە تا کەی لەو ژێرزیمینە خۆم بەند کردووە و ناچمە دەرێ. ئەوان نەیاندەزانی کە من لە ژێر زیمنەدا زیندانی کراوم لە گوناهی ئەوەی کە لە زۆربەی وانە کەوتووم. نە بە کەڵکی شوانکاری هاتم و نە بە کەڵکی مەکتەب. چ بێ خەون و خەیاڵ و تەنیا مامەوە. بە من چی گەمەی بردنەوە دۆڕانی مناڵانی کۆڵان کە من خۆم شوانێکی مایە پوچ و قوتابێکی دۆڕاو بم. ئەوان منیان نەدەدی کە بەدەم ڕاژەنینی لانکی ئەو هەموو خوشک و برایانەم شان و شەپیلکم بەربووەتەوە. چ سزایەکی ئەبەدی بوو کە ساڵ نەدەسوڕایەوە و واقەی کۆرپەیەکی تازە کە لە دامێنی دایکم و دەکەوتە ناوجێ ناوچنگی مامان منی لە خەو ڕادەشڵەکان. ئەوان منیان نەدەدی کە هۆن هۆن دەگریام. هەمیشە لە قاو و قریشکەی ئەو بێژموتانە بوو کە هەر دەدوت سینەی من گۆڕەپانی گەمەکانی ئەوانە. هەموو دنیا بێ ئاگا بوو لە دەردی من. دڵم لای ئەو تۆپە بوو کە ئەوان بەرشەقیان دەدا. وام هەست دەکرد ئەو تۆپە دڵی منە و. هەرچی کوڕی گەڕەکەیە شەقشەقێنی پێ دەکا. من غەمگینترین مەڵانی کۆڵانە خۆڵاویەکانی ئەو دونیایە بووم، لە مەکتەب ساقیت و ڕسوا، دوور لە سەرسڵیەکانی بزنە شێت و سەر خەرەندی پڕ لە ئەفسوون، دوور لە خەنینی شیرین. هەر شەوێک و برینێکی تازەم لە لەشی بزنەکەم دەدۆزیەوە، گەڕی لە هەردوو گوێکانیەوە پەڕیبۆوە هەردوو لاملی. برینی بێ قەتماغە تا سەر دەمار و گۆشتە سوورباوەکەی ڕۆیشتبوو. تیسکی هەڵوەریبوو، دەدوت بە نووکە چەقۆیەک کەڵیان کۆڵیوە. خۆم پێ نەگیرا و بەیانێکی تاریک و ڕوون کە سیامەند هات، بە دەم پڕمەپڕمەوە، مێگەل لە تەویلەکە دەربێنێ و ڕایدا. دەدوت. گوردنە تەڵەم و لەبەردەم قەڵافەتی ئەودا بە قەهری شوانێکی دۆڕاوەوە کە ڕانەمەڕەکەی گورگ لێی دابێ، پێم وت، سیامەند، گوناهت دەگاتێ، بۆ وا لە بزنە شێ دەکەی؟ گورگانە پێکەنی و هەردوو کەڵبەی زەردی لەژێر لچیەوە دەرکەوتن. لەو بەرەبەیانیەدا هەر لە فریشتە و شەیتان دەچووین. بە فیزی شوانێکەوە کە هەر هەموو خێڵەکەمان شانازی پێوە بکەن، پێی وتم، جوان قسە بکە سیامەند کێیە؟ بڵێ کاک سیامەند خۆ من لە تۆ نەبوویمە. پاشان ئەوەتا خۆت دەڵێی بزنە شێت، گەر تۆ شوانێکی شێت و وێتی و شێتی بزنی شێت و تەگەی هاریت، ئەوە من وەک شوانێکی عەقڵ کە دەبێ نانی خۆم حەڵاڵ بکەم، ناچارم چی بزنی شێتێ عەقڵی بکەم هەتا گەر بە کوشتنیشی بێ. زەحمەت بوو بۆ منێکی کەللەپووت لەو حەڵاڵ و حەرامە تێبگەم. ئیدی هەر ئەوەندەی وت و ڕووی لە من وەرگێڕا. بە بەرچاومەوە کە بزنە شێت تەمای بوو لە من نزیک بێتەوە، ئەم دڵڕەقانە گۆچانێکی خێواندیەوە و ڕەواندیەوە. ڕایدایەوە ناو مێگەل و پشتی لە من کرد، وەک کوڕی خاوەن مەڕ و بزنەکانیش هیچ ڕێزێکی بۆ دانەنام. تەواو، من زانیم تازە مەحاڵە کەس گوێم لێ بگرێ. وا سووک و دڵشکاو و سەرکزوو بووم. کەوام لێ بێ مایەی پێ ڕابواردنی مامۆستا عوسمان و هاوپۆلەکانم و لاقرتەی سیامەند و سەرزنشتەکانی دایکم و گۆچانەکانی باوکم بم. هەمیشە وەختێ پشووی نێوان وانەکان لەوە غەمگینتر و دڵشکاوتر بووم بە دەم بای غارەوە ڕاوەدوو شیرین بنێم. بە زۆر پەلی دەگرتم و نەدەجوڵام. دەدوت بە تەختەکەوە نووساوم. بە دەم خەیاڵەوە دەفتەرەکانم پڕ کردبوون لە وێنەی بزنە شێت. ئەو کاتەی لە ڕاستەڕێدا دەدا، چڵێ گیایەکی زۆر سەوز و حەرام دەخوا، دەچێتە سەر دۆندێک، لە کانیاوێکدا ئاو دەخواتەوە، زەنگۆڵەیەکی لە ملە و بۆتە پێشەنگی هەر هەموو مەڕ و بزنەکانی دیکە و بگرە سیامەندیش لە دوایەوە دەڕوات. وێنەیەکی زۆر ناشرینی خۆم کە کەیف خۆش دیارم و لە ئاوێکدا بزنەکە دەشۆم. لە وێنەیەکی دیکەدا بێ ئاگا لە خۆم بزنەکە ماڵگێراوە و بەسەر درەختێکی لاپاڵی خەرەندەکەدا گیرساوەتەوە. هەر ئەو ترس و خۆشەویستیە زۆرە بوو وای لێکردم بە هەر بیانوێک بێ زەلیل و ملکەچانە لە سەفەرێکی باوکم بۆ ئەو دیو سنوور تکا لە سیامەت بکەم بۆ یەک دووجار لەگەڵ خۆی بمبا. وام دەرخست کە بەهارە و هەندێک گژی گیا بۆ دایکم و نەنیە کۆ دەکەمەوە. وەها پاڕامەوە کە بێ ئاگا لە خۆم دڵم پڕ بوو دامە پڕمەی گریان. کە منی بینی دەگریم، سینەی پڕ لە هەوا و فیز، وەک شوانێکی بێ باک سەرکەوتوو کە هەرگیز وەک من خۆی سووک و ڕسوا ناکا، پێی وتم. خراپ ناکەی، دەتبەم. بزنە شێتەکەشت ببینە چۆن کردوومە بە بزن. مشک ببینە و فێر بە. بزانە شوانی چۆنە، ڕۆڵە نەبا مەکتەبەکەت پێ تەواو نەکرێ. لەوە بێ دەسەڵاتتر بووم لێی هەڵگەڕێمەوە. لەوە ڕسوا و تەنیاتر بووم، دە ناحەقی وا بوو شەخێک لە بن گونی هەڵدەم و قۆڕی بکەم. نەدەکرا، قسە ڕەقەکانی لە دڵی دەدام. بەس من خۆم بەوە سەرمەست کرد کە ئیدی بۆ چەند جارێکی دیکە بە یەکەوە لەگەڵ بزنەکەم لە نێو ئەو شاخ و داخانە ڕاوەدوو یەکدی دەنێین. خودا هاوار چ ڕێکەوتێکی ناشرین بوو، چ مردنێک بوو. پاش نیوەڕۆیەک کە لە مەکتەب هاتمەوە، بە پەلە و بە پێوە دوو پاروم گلاند، بە زیەوە قرچاندم، دەمزانی سیامە لە کام مێرگ مێگەلەکەی مۆڵ داوە. وەک مزنە شێت بە سەر دڕک و داڵدا، بە سەر بەرد و تەلان و کەرتە شاخدا غارم دەدا. شادومان بەوەی تۆزێکی دیکە و دوای ئەو هەموو ڕۆژانەی لێک دابڕان، من و ئەو حەیوانە زۆر جوانە بە یەکدی شاد دەبینەوە. گژ و گیا دەچنمەوە و بە کوێرایی چاوی سیامەند دەسک دەسک دەیانخەمە دەمیەوە، بە ئاوی کانیە دەرمان برینەکانی بۆ پاک دەکەمەوە. دیسانەوە دەکەومە دوای بە ئومێدەی لە ناو ئەو شاخ و داخ و دار و دەوەنەدا وێڵم بکا و هەرگیز هەرگیز نەکەومەوە سەر ڕێی ماڵەوە و چی دیکە باوکم نەبینمەوە، وێڵ بم و نەگەڕێمەوە مەکتەب و مامۆستا عوسمان نەبینمەوە. هێشتا زۆرم مابوو بگەمە لای مێگەلەکە، کەچی لە دوورەوە وەک شوانێکی لێزان و هەر بە بۆن زانیم. کە لە کام مێرگدا سیامە مێگەلەکە دەلەوەڕێنێ. سەرەتای بەهار بوو. قاچ و قولم لە گژوگیای تەڕ و گەشاوەی ژێربارانی شەوی پێشووتردا وەردەدا. ناو هەردوو لەپی گەرمم پێ تەڕ دەکرد. دەموچاوم لە لق و پۆپی ژێرکەوتووی گەڵا و چروەکان هەڵدەسوی و شاگەشکە دەبووم. سەرم هەڵدەبڕی و شینایی ئاسمان دەڕژایە هەردوو چاومەوە و هەتا دەشڕۆییم دەتوت مەلی تازە ئازاد کراوی نێو قەفەزێکم و هێدی هێدی و گران باڵافڕم پێکەوتووە و دەمخواست پڕ بە سییەکانم هەوای پاک هەڵمژم. دەستم لە بەردەکان دەدا و خەنی دەبووم. وەک بزنەکە خۆم لەو خاک و خۆڵ و گیاوگوڵە وەردەدا. بە دەم سەرمە خولاتەوە قاقام دەنێ و خەرەندی دەم کراوەدا دەنگی دەدایەوە. بە تەلانێکدا تیژ سەرکەوتم و ڕوانیم وا لە خوارەوە مەڕ و بزنەکان سەریان دەنێ و سەوزایەکەی بەردەمیاندا نوقم و بزر کردووە. هەر دەتوت کۆمەڵێک حەیوانی بێسەرن و لەوێدا ڕواون. بزنە شێت نەبێت تەنیا و تۆراو لە بەهار و گیاوگوڵ، سەرگز و ڕەنجاو لە هەتاو خۆیدا بۆ ژێر دەوەنێک، پشتی لە مێگەل و ڕوو لە تەلان کە منی غل دەکردەوە. بەڵام ترسنۆک و زەردەقچوو لە گۆچانی سیامە نەدەجوڵا، سەیر بوو بەلامەوە. لەو بەهارە تەڕ و سەوزەدا بزنە شێت ئەوەندە غەمگین و ئەوەندەش لەڕ و لاواز بێ. دەدوت گوێی لە هەناسەم بووە، لە مشەمشی پاش غارغارێنم. هەردوو گوێکانی قوڵاخ کردن. من دەمزانی کە چەندە حەز لە بازبازێن و بازرقەی شێتانە دەکا و هەستم دەکرد دوند و بەردەڵان و ڕەوەزەکان بانگی دەکەن و ئەم غیرەت ناکا یەک بست لە ڕانەکەی دوور بکەوێتەوە. ڕێک سەیری ئەو شوێنەی دەکرد کە من لێ دەرکەوتم. بێ ئاگا لە خۆیان لە تاو بێزاریەکی پاش دیتکردنێکی درێژخایەن یاخود لە تاو برینەکانی لەش و جێگۆچانەکانی سیامەند تێیتەقاند و سەرەتا کەوتە نەرمەغار. ئیدی من لە خۆشیانە باقڕم دەهاتێ و گەشکەم دەگرت. پاشان بێباک لە غەزەب و دڵڕەقی سیامەند وەک ئەوەی بانگم کە بە یادی جاران بکەومە دوای، لەوە دەچوو غاردان و ڕێوڕوێنی لەبیر چووبێتەوە، یان وەک کارژۆڵێکی تازە لەدایک بوو دەکەوت و ڕەتی دەبرد و هەڵدەستایەوە. گێژ و گێر لەتری دەدا. هەر دەتوت بە شەرمی هەزار بزنی سەرشکاو و ملکەچەوە شەرم لە بازرقە و غارغارێنی خۆی دەکا. من بێ سڵاوکردن لە سیامەند کەوتمە دوای. ئەویش سەرسام و ئەبڵەق لە هەردووکمان ڕادەما و بە گۆچان لە دار و بەردی دەدا و دەتگوت سەرگەرمی قاشوانیەیە. بەرد بەر بەرد دەکەوت و گەر تەڕی سەوزە گیاکان نەبوایە لەوەدا بوو پرشنگی ئاگر دار و دەوەنەکان بسووتێنێ. لە داخانا بە گۆچان لە لم وەزی چوار پێنج بزنیدا کە بێگوناهانە دەلەوەڕان. دیسانەوە کۆرە ڕێیەک هەردووکمانی کرد بە ڕێبوار. من بە ئەنقەست گران غارم دەدا. دڵم نەدەهات پێشی بکەوم. دواجار ویستم بیگرم و لە باوەشی بگرم و بۆنی بکەم. لە غار نەدەکەوت، دەنێو کۆمەڵێک گاشە بەرد و دار و دەوەن و ڕەوەزدا لێم بزر بوو. منیش وەک بزنەکە گێژ گێژ لە پەڕ و دەکەوتم و هەڵدەستامەوە. لە هەستانەوەیەکدا دۆزیمەوە، گەیشتبووە سەر هەڵەمووتێک کە بەسەر هەڵدێرێکدا دەیڕوانی. بە دە دوانزە هەنگاو دەچووە سەر خەرەندی هەزار بە هەزار، بە دوو پێی دزێک و زۆر بە ئەسپایی لێ نیزیک دەبوومەوە، زانیم زۆر زەحمەتە بگەمە ئەو شوێنە زۆر عاسێیە و بیهێنمەوە. لەسەر ئەو دوندە زۆڕکەدا نە ڕێی هاتنەوەی هەبوو نە ڕێی دەرچوون. بە ترسەوە لێکدی ڕاماین. من لە ترسانا هاواری سیامەدم کرد کە فریامان بکەوێ. ئەو لە پشت دار و دەوەنەکانەوە وتی، لێگەڕێ ئەجەلی هاتووە. خودا هاوار بە بەرچاومەوە وەک کەسێک بێوێ خۆی بکوژێ و خۆشەویسترین کەسی بکات بە شایەت. بزنە شێت بە دەوری خۆیدا خولی دەخوارد و دەیقاڕاند. من بە چنگە کڕێ هەوڵم دەدا لێ نزیک ببمەوە. دەترسام تا من دەگەمە لای خۆی هەڵبدا یان هەڵدێرێ و هەپڕون بە هەپڕون بێ. وەک ئەوەی تۆڵە لە من و سیامەند و باوکم و هەموو دنیا بکاتەوە. من دەشمزانی جگە لە من کەس بە مردنی بزنە شێت مات و مەلول نابێ. حەقی بوو خۆی بکوژێ. حەقی بوو خۆی بکوژێ. لە داخی سیامەند کە دواجار توانی ملی پێ کەچ کا. تۆڵە لە باوکم کە ساڵی دوو جاران کێردی دەخستە سەر ملی بە بیانووی ئەوەی بیکا بە قوربانی. تۆڵە لە من کە بۆچ ئەوەندە فەرامۆشم کردووە. وەک دوو عاشقی نائومێد چاومان لە یەکدی بڕیبوو. من هەر هەموو ئازای جەستەم وەک بینی ئاو دەلەرزی. بزنە شێت غەمگین، بەڵام ئەمجارەیان پڕ فیز و هەوا لە من و دار و بەرد و ئاسمانی دەڕوانی. دەویست پێم بڵێ کە. ئەم هەر بزنە شێتەکەی جارانە و لە هەڵبەز و دابەزین و بێعاری ناکەوێ. هەر عاشقە تەلان و دوند و هەڵەموت و شوێنی زۆر عاسیەیە، هەر وەک بڵێی بە یادی هاتبێتەوە کە ڕۆژانێ لەگەڵ مندا و ئازاد و ئازا بووە و هەرگیز بۆ ملکەچکردنە ڕازی نییە. بە بەرچاوی منەوە چەند جارێک بە دەوری خۆیدا خولایەوە، وەک ئەوەی گۆچانی بە زەبری سیامەندی بەرکەوتبێ و گێژە و کەللەکە سەر دەخولایەوە. دوا نیگای چاوە زەردەکانی شپرزەی کردم. لەسەر ئەژنۆ بووم کە ئەستامەوە سەر پێ و ڕێک ڕووە هەڵەموتەکە باسێکم دا. فریا نەکەوتم. خۆی هەڵدا. وەک هەر عاشقێکی ناومێد و تۆراو لە یار و لە دنیا خۆی هەڵدا. خودا هاوار من چیم دی؟ بە بەرچاومەوە بەرکردە شاخەکان دەکەوت و پارچە پارچە دەبوو. ڕووە قوڵای خەرەندەکە سەرانگرێ دەبوو کە بە گوژمەوە بەر کەرتە شاخەکان دەکەوت، گاشە بەردی زەلام زەلامی لەگەڵ خۆی ڕادەماڵی و هەر دەدوت کێوێک دەڕمێ و سەدەها ڕەوەز لە بن و توتکەوە هەڵتەکیون، لاشەی بەر درەختەکان و قەدپاڵ دەکەوت و لەگەڵ خۆیدا خەرەندەکەی پڕ دەکرد لە شکانی لقەکان و هاوار و قاڕینی بێ ئامان، هەر دەدوت هەزار بزن بەیەکەوە هەڵدێراون. هاواری بەر لە مردنی دەگەیشتە عەرشی فەلەک و پڕ بە خەرندەکە دەنگی دەدایەوە. مەڕ و بزنەکانی دیکە لە لەوەڕ دەکەوتن و بە ترسی قوڵی بەر لە سەربڕینەوە بۆ پاش و پێش ڕەتیان دەبرد و تێکەڵ دەقژقرژان. بەردەکان لە ڕەوەزەکان دەبوونەوە و بەر یەکدی دەکەوتن لە ترسی ئەو داڕمانە. پۆلەمەل لە کونە شاخەکانەوە ڕووەو ئاسمان سەر خرندەکە هەڵدەفڕین و بەر یەکدی دەکەوتن. هەموو شتێک لە بەر دیدەی مندا ئاڕاستەی خۆی ون کردبوو. من دەمزانی بە دەم هەڵدێرانەوە مێشکی جوانی دەبژێ، ناو هەناوی بەسەر درەختەکانەوە جێدەمێنێ و. ڕیخۆڵەکانی درێژ و لوول لە لقەکانیەوە دەئاڵێن، چاوەکانی کوێر دەبن و ددانەکانی هەڵدەوەرێن، تیسکی بەسەر پنچگەکانەوە جێدەمێنێ، تا لە چاوم ون بوو دەجاران بینیم بەر کەرتە شاخەکان دەکەوت و بە دەم ڕێوە لقە درەختەکان لە ژێر گرانایی لەشی خوێناویدا دەشکان و لێرە و لەوێ بۆشایی خەرەندی دەبڕی، تا هەنووکەش قاڕەقاڕی خوێناوی بزنە شێتە لە گوێمدایە. خۆڵدانەکەی کپ بوونەوە و خامۆشی دوای مەرگی بزنەکە و هاڕەی داڕمانی گاشەبەردەکان و جێگربوونی دوابەردی گەرم و ساردبوونەوەی لە ناو چەمی قوڵایی خەرەندەکە سەدەها شەو بەدەم زریکەوە بەدەم هەنسک و گریانەوە لە خەوەڵ دەستام و لە خەونمدا بزنەکەم دەدی کە چۆن دەستم دەگرێ و دەمباتە سەر لاشەی ئەنجن ئەنجن بووی خۆی پێم دەڵێ گەر منی خۆش دەوێ با بەیەکەوە بمرین. لەو خەونانەدا هەر هەموو ئازار و دەردی خۆی بۆ گێڕامەوە، هەرچیەکی کە بەدەست سیامەندەوە چەشتوێتی، من ترسنۆک بووم ترسنۆک، چونکە بەوە ڕازی بووم بچمەوە سەر تەختە زەردەکانی مەکتەب، قایل بووم دایکم لانکی خوشک و براکانی خۆم پێ ڕاژەنێ و نقە نەکەم، باوکم تف لە نۆچەوانم بکا و نەیەڵێ بیسڕمەوە. چۆن لە هەموو وانەکان کەوتووم، هەرگیز نابم بە پیاو. هەموو دەیانوت ئۆخەی لە بزنە شێت قوتارمان بوو من دەگریام و بەغیرەتانە فزەم نەدەکرد بزنە شێت سەلماندی لە من ئازاترە ئەو کاتەی لە گۆچانەکانی سیامەن هەڵگەڕایەوە من منی چکۆڵە و بنەپیا و هەردوو ناو لەپم بۆ حەیزەرانەکانی مامۆستا عوسمان دەکردەوە لەبەر چاوی قوتابیەکان گوێ ڕادەکێشام و دەیوت تا زەنگ لێ دەدا ڕوو لە دیوار بکە و لای تەنەکەی زبڵەکەوە لەسەر یەک قاچ بوەستە، قاچەکەی دیکەت بەر زەوی بکەوێ، حەیزەرانێک دەخۆی. بەدزییەوە کڵۆڵ و بێدەسەڵات لە لای شیرین بۆ بزنەکەم دەگریام و ئەویش لەگەڵمدا دەگریا پێم دەوت شیرین بزنەکەم لە من ئازاتر بوو شیرین دایکانە هەردوو دەستی دەگرتم و دڵی دەدامەوە نابێ فەرهاد نابێ خۆ بکوژی نابێ خۆ تۆ بزنیت تۆ دایک و باوک و نەنکت هەیە. خوشک و برای زۆر. گەر شتێکی لێ بێ من قسە لەگەڵ کێ بکەم ها؟ من هاوڕی کچیشم نییە. دەمویست وەک عاشقە دۆڕاوەکانی ناو حەکایەتەکان خۆم بکوژم، بەڵام من شوانێکی دۆڕاو و قوتابیەکی تەمەڵ و عاشقە چکۆلەیەکی کەڕ و لاڵ و هیچ و پوچ بووم. خودا هاوار، چەندین شەو لە باوەشی نەلکمدا هۆن هۆن دەگریام، سیامەندیش بۆ دەقەزارکردنی من بە باوکمی دەوت، مامە گیان، خەمی پێ مەخۆ، ئەجەلی هاتبوو، ئیدی دەروازەی خێر و بەرەکەتمان لێ دەکرێتەوە. باوکم بێباکانە دەیوت، قوربانی خۆمان بێ، هەر خۆم بەتەما بووم سەری ببڕم، چاوی سوور ببوو. حیکایەتەکانی نەلکم و دڵدانەوەکانی شیرین دادی نەدام. تەواو بە تەواوی دڵم لە مەکتەب تۆرا. بۆ جارێکی تر لە کۆی کۆشکی ساڵانە لە هەر هەموو وانەکان کەوتبوومەوە. کە سیامەند پێیزانی زۆری لێ پاڕامەوە بێهودە بوو. پێی وتم، بواتنەکەت بۆ لای بزنە شێتەکەت لێمان شاردەوە، بۆ مەکتەبەکەت عەیبە درۆی لەگەڵ بکەین. سیامەند ڕقی دنیای لە من بوو. حەزی دەکرد لە بەرچاوی ئەو ورد وردم بکەن. بزنەکەمی کوشت، دەویست منیش بکوژێ. دواجار پێی وت و باوکەش فەلاقەی کردم و پاشان بە دار هەنجیرەکەوە هەڵیواسیم. هەردوو دەستی پێ بەرز کردمەوە و گوروسێکی هێنا و بە چوار پێنج قەت ئاڵاندی قەدمەوە. ڕێک لە بن باڵەکانمەوە و شەتێکی دا و گرێکی توندی لەسەر سینەم کرد بە نیشانە. دایکم بە دیارمەوە دەگریا و باوکە لێی دەخوڕیەوە. خوشک و براکانیشم لشمە لشم جڵمیان دەسڕی و لە دوورەوە لە بن هەیوانەکەوە زارە ترەک و هەترش و دەگریان و لە هەڵواسینەکەی من ڕادەمان. نەنکم لە خوا دەپاڕایەوە کە هیچم لێ نەیەت. پورە زوڵیخاشم لە پشت پەنجەرەکەوە بڕوای بە چاوانی خۆی نەدەکرد. بە لقێکی ئەستوورەوە هەڵیواسیم و تەنەکەیەکی خستە ژێر پێم. بە ئاستەم قاچەکانم بەری دەکەوت و دەمویست خۆم ڕاگیر بکەم. گوریسەکە هەردوو بن باڵەکانی دڕیم. مەلەکان شەرمیان لە من نەدەکرد و وایان دەزانی من داهۆڵم. لەسەر هەنجیرەکە دەنیشتنەوە و گەڵاکان بێباک لە ئازاری من دەشنانەوە. کتوپڕ باوکە لەقەیەکی لە تەنەکەکەی ژێر هەردوو پێم دا و هەردوو لاقم بە حەواوە ڕادەوەشاند. گوریسی بەستراو بە بن هەردوو باڵمەوە پتر هەڵدەکشا و دەیتۆقاندم. بە جۆلانە کەوتبووم. باوکە بە دیارمەوە وەستا. دەترسام بوەستێ تا گوریسەکە هەردوو بن باڵەکانم دەبڕێ. بە زۆر هەناسەم دەدا. گوریسەکە لەسەر هەردوو مەمکم شەتەک درابوو. لەوە دەچوو هەردوو گۆی مەمکم زامار بووبن. نەمدەوێرا هەردوو دەستەکانم لە لاشەم جودا بکەمەوە. نەبا لەشی گرانم هەردوو شەپیلکەکانی شانم دەربێنێ. تا بێزار بوو وەستا و پاشان هەڕەشەی لە هەمووان کرد، یەکە یەکە سەیری کردن و وتی، کێ لە دارەکەی بکاتەوە هەڵی دەواسم. هەتا دەهات چاوەکانم دەردەپۆقین و شتەکان یەڵ و وێڵ دەبوون. هەر کە لە دەرگای حەوشێ چووە دەرێ، دایکم و نەنکم و خوشک و برا و پوورەکانم بە دەم هاوار و وەیڕۆ وەیڕۆ گەمارۆیان دام. هەر زوو تەنەکەکەیان خستەوە ژێر پێم، کردیان بە غەڵبەغەڵب و کەس نەیدەوێرا چاو لە هەڕەشەکەی باوکم دابخا و گرێبەندی گوریسەکەی سەر سینەم بکاتەوە. تێکدەئاڵان و دەستیان بە یەکدا دەدا. قاوقیژی پڕترسی ئەوان دەر و دراوسێ نیزیکەکانی ڕژاندە ناو حەوشەکە. دواجار نەنکم پێی شەرم بوو لەبەر چاوی ئەو حەشاماتە دۆش دابمێنێ، بە کوڕە گەنجەکانی وت کە گرێی سەر سینەم بکەنەوە. بە توڕەیەوە وتی، با لە جیاتی تۆ باوکت من هەڵبواسێ. بە دیار کردنەوەی گرێ کوێرەکانی گوریسەکە هەر هەمووان لە خەمدا بوون و گوێم لە گریانی بە کوڵی کچ و ژنەکان بوو. من لە دڵەوە قێزم لە خۆم دەبۆوە، چونکە وەک بزنەکەم ئازا نەبووم. ئەو هەموو ملکەچییە و خۆم نەدەکوشت. کێ بوو نەیدەهێشت بچمە سەر خەرەندەکە و بکەومە دوای ڕۆحی شێتانی بزنەکەم؟ شیرین بوو؟ نەنکم؟ دایکە؟ ترسی خۆمیان حیکایەتەکانی نەنێ؟ کێ بوو؟ شەوەهای شەو خەونم دەدی کە کتومت وەکوو بزنەکەم ڕۆ قوڵای خەرەندەکە هەڵدێراوم. بەدەم ئازاری سەرمەوە کە بەر تاشەبەردەکان دەکەوت و پڕ بە خەرەندەکە دەم قریشکان، دەمدی چۆن ڕیخۆڵەکانم لە لقی درەختە ڕواوەکانی قەدپاڵە زۆر ڕک و لێژی خەرەندەکە گیر دەبوون و جێ دەمان. خۆم دەبینی بە ڕیخۆڵەی خۆمەوە بە درەختێکدا شۆڕ بوومەتەوە و لە هاژەهاژی چەمی ناو خەرەندەکەم دەڕوانی کە دوای پچڕانی ڕیخۆڵەم سوور دەمزانی ڕۆ ئەو خەرەندە هەزار بە هەزارە سەران گڕێ دەبم و لە چەمە شێتەدا دەخنکێم. لە ترسانا دیسانەوە لە هاوار و قیژی خۆم و ئەگا دەهاتم. دایکە بەدەم بسم اللە و قل اعوذ و آیە الکرسیەوە شایەتمان دەهانی و دەیگرتمە باوەش و نەنکم کە هەرگیز نەدەنووست بە هەڵەداوان کوت و کوێرانە ساتمەی لە شتەکانی ناو ژوورەکە دەکرد و هات بە هانامەوە. بە نۆرە لە ئامێزان دەگرتم. من لە باوەشی هەردووکیاندا هەڵدەلەرزیم و جارێکی دیکە لە باوەشی نەنێ و دایکەدا لە ترسی خۆم دەبوورامەوە و خەونێکی ترسناکتر و هاوارێک و ڕاچڵەکان و لێوە لەرزە و ئیدی ژیانی من دوای بزنە شێت ببوو بە مۆتەکەیەک کە هەرگیز لێوە ئاگا نەدەهاتم. ئیدی بەردەوام دایکم و نەنکم لە نێوان خۆیاندا دەیانخەواندم. خودایە من چەندە بەدبەخت بووم. چەند ڕۆژێک دواتر بێ ئاگا لە خۆم، بێ ئاگا لەوەی کە ڕوویدا و نەخۆشی خستم و ئیدی هەرگیزا و هەرگیز لێی ڕاست نەبوومەوە. وەک هەر بەیانێکی شووم لە ژینی مندا، شیرین دەیزانی چەندە پەرێشان و غەمگینم. زووتر و بەر لە هەموو قوتابیەکان هاتبوو دڵی من بداتەوە. ئەو بەیانیە بێ ئاگا لە خۆم، ئەوەندە بۆ بزنە شێت گریام لە باوەشی شیریندا ئاگام لە خۆم بڕا. ئەویش هێدی هێدی بە دەستە سڕە گوڵدارەکەی فرمێسکی منی دەسڕی. لە من بەستە زمانتر و بێ دەسەڵاتتر تەپڵی سەرمی ماچ دەکرد و دووبارە و دەبارەی دەکردەوە. دەمەگری، دە بەس بگری، دەمەگری. ئەگەر کوڕەکان بێن گاڵتەت پێ دەکەن، دە عەیبە. هەردوو دەستی منی خستبووە ناو دەستە خرپنەکانی، جگە لە شیرین کەسم دەست نەدەکەوت پڕ بەدڵی خۆم بۆ بزنەکەم کوڵی دڵی پڕم هەڵڕێژم. شیرین زۆر لەوە وردی لەوچکۆڵەتر بوو وەک دایکم یان نەنکم لە باوەشی بگرێ و لە دەستە نەرمەکانی، سەری پەنجەکانی، ژێر نینۆکە کەمێک درێژ و چڵکنەکانی، ڕەنگی پەڕیوی لە داخی خەمی من، هەناسەی ناڕێکی، قسە پچڕپچڕەکانی. بۆن و بەرامەی سینەی زۆر زاوای، قژی پەخشی بەسەر ڕوومدا، هەردوو کوڵمی دەرپەڕیوی کە هەتاو گەستبوونی و تەواوێک شەمزابوون، چاوە تەڕ و ڕۆشنەکانی، لێوە لەرزەی، هەر هەمووی بۆ من دنیایەک بوون لە سۆز و میهرەبانی و جوانی. گەلێک لە هی دایکم و نەنکم و هەر هەموو دنیا زیاتر. لەو بەیانیەدا و لە پاش تێپەڕبوونی چەند ڕۆژێکیش لە مەرگی بزنە شێت، من هەر هەموو ترسێکم بیر چووبۆوە و سەرم لەسەر ڕانی بوو. نەخۆشانە مت ببووم. لە دوو مەلی غەمگین و تەرە و باڵشکاو دەچووین. لە دوو منداڵی دەرکراو لە دونیا. لە دوو کەروێشکی ترسنۆک، بێ ئاگا لە خۆمان، کتوپڕ مامۆستا عوسمان و دەرگاوانی بەڕێوەبەر پۆلەکەیان بە هات و هاوار داگیر کرد. بە یەکەوە هێتمە گرتبووین و ڕاچڵەکین. مامۆستا عوسمان بەم دیمەنەی من و شیرین شێت و هار بوو. مەچەکی ڕاستەمی گرت و وەهای بەرز کردمەوە کە هەردوو پێم بە حەواوە جۆلانیان دەکرد. هەر بە شەق تا ژووری بەڕێوبەر بردمی و بێ ئاگا لە خۆم شەقێکی بەر گونم کەوت. وەها بە زەبر بوو کوڕی کردمەوە. قیامەتم بە بەرچاوی خۆم بینی. ئەو ڕایدەکێشام و من گەڵاوگەڵ بە دوایدا دەخشیم. دەدوت کەسە جلێکم بە دەستیەوە. هەر لەوێدا دەرگاکەی لەسەر داخستم و بە شەپازڵەوە پێلەقە وڕ و کاسی کردم، نەخۆشی خستم. خودایە، لەوە ناخۆشتر چییە لە باوەشی شیرین دەرت بهێنن و بکەویتە ژێر چنگی دڕندانی مامۆستا عوسمان. بە دەم لێدانەوە دەیوت، سەگی سەگباب، هەر دەتکوژم. من نەمدەزانی چۆن و بۆچی بەو بەیانییە زووە پەیدا بوو. دەرگاوانی بەڕێوبەریش لەوە بەسەزمانتر بوو گومانی لێ بکەم. زەحمەت بوو بزانم دوای من شیرین چی بەسەر دێ، چی لێ دەکەن. نەمدەزانی. دەترسام پەنجەکانی لە ژێر حەیزەراندا داڕزێنن. لەو ژوورە داخراوەدا سەت تفی لێ کردم. دەمویست تفەکانی بسڕمەوە کەچی نەیدەهێشت. پڕ بە ژوورەکە هاواری دەکرد. بێ ئەدەب، تفی من بە پیس دەزانی؟ بە شەرەفم لەم مەکتەبە دەرت دەکەم. بە ئیمانم لە ئاودەستخانە حەبست دەکەم. کەر کوڕی کەر، بەم بەیانیە زووە کەس هاتووە بۆ مەکتەب؟ بە شەرەفم هەر دە نمرەکەی ئەدەبەکەت لێ دەستێنمەوە. هەی بێ شەرەف. بە بۆکس لە ناو دەمی دەدا و بەو تامی سوێرەی سەر زمانم زانیم دەمم پڕ بووە لە خوێن. لەو بەیانیە زووەدا جگە لە خودا کەس نەبوو فریام بکەوێ. دەرگاوان هەردوو دەستی خستبووە ناو گەڵی و لە دوورەوە و لە ترسی ئەم لێدان و کوتانە هەڵدەلەرزی. نەبا زەبرێکی دیکە بەر گونم بکەوێ و لە ترسانا هەردوو ڕانم بەیەکەوە نووساندبوو. بە لەقە دەیکێشا بەسەر ئەژنۆکانمدا، بە دوو پەنجەی گەورۆنە و شایەتومان تووکی پشتی گوێی ڕاستمی دەردێنا. کتوپڕ دڵم داخورپا. لەوە دەچوو شیرین لەو دیو دەرگاکەوە بێ و جورئەتی ئەوەی کردبێ بە دوامدا هاتبێ. گوێم لە قرخە قرخی سینەی بوو کە بە دەم گریانەوە دەخنکا، هاواری لە دەرگاوانەکە دەکرد. ئا بڕۆ ئەو دەڵە قۆڕەی عەیارە لێرە نەمێنێ و بیبەرەوە ماڵی باوکە گەوادەکەی. ئەو جنێوە ڕۆحی ساوامی دەرهێنا. هەلا هەلای کردم. نازانم بۆ دوعاکانی نەنکم بیر کەوتەوە. خودای عاسمانان فریام کەوە. ڕووڕەشی دونیا و قیامەتم. سەگی بەر قاپی چاک و پیرەکانتم، خودایە وەک تاژی دەلورێنم، شەرمەزارم و ڕووم نایە سەر هەڵبڕم و سەیری ئاسمانت بکەم، لە گوناهەکانم خۆش بە، منم تاوانبار تا ڕۆژی مەحشەر، لە دڵەوە و بە دزییەوە وەک گورگی بریندار دەملوراند و لە خودا دەپاڕامەوە من و شیرین بە تەنیا جێ نەهێڵێ و ڕزگارمان کات. کتوپڕ بەڕێوبەر لە ناو دەرگاکە وەک دێوی ناو حیکایەتەکان دێوێکی زەبەلاح پەیدا بوو. ڕووناکی بەرەبەیانی لێگرتم و ژوورەکەی تاریکتر کرد، هیچم نەدەدی. مامۆستا عوسمان بە دەم کەفکردنی هەردوو لا لێوی و چاوی دەرپۆقییەوە حیکایەتی ئەو بەیانی وەها ناشرین و بێزەونانە بۆ بەڕێوبەر گێڕایەوە کە ئیدی خۆم حەزم دەکرد ببمە دڵۆپێک ئاو و خاک هەڵمژێ. حەزم دەکرد هەر لەو ژوورەدا بکەوم و بمرم. بەڕێوبەریش بە دەم داکەندنی چاکەتەکەی و شلکردنی قەرەوێتەکەی دەیوت تۆ وازی لێ بێنە من چاری دەکەم. هەر بە تف سواغی دام. هەر شوێنێک لە لەشمدا شەپازڵە و کوڵە مست و لەقەی مامۆستا عوسمانی بەرنەکەوتبوو. بەڕێوبەر میهری نواند و تەواو نەخۆش و ماندووی کردم. چەندە ترسنۆک بووم، چەندە بێ ڕۆح و هەوا، چەندە، چەندە غیرەت سس. من فەرهادێکی دۆڕاو و بەزیوم. شیرینم بە تەنیا جێهێشت و نەموێرا لیان بپرسم ئاخۆ بەم بەیانیە زۆ چی لێ دەکەن. خودا هەوار، وەک من جێی مەهێڵە و فریای کەوە. من زەندەقم چووبوو باوکی وەک خوشکە گەورەکەی بیکوژێ، ڕۆ ناو خەرەندەکە هەڵیدێرێ و وەک بزنە شێت هەبڕون بە هەبڕون بێ. من فەرهادێکی ڕسوا بووم، گرگن و لەرزەلێو، بە قەد بزنەکەم ئازا و مەرد نەبووم. یەک جار بمرم و تەواو. من هەموو ڕۆژێک دەمرم و لە هەموو شتێک بووم، لە قوتابخانە، لە بزنە شێت، لە شیرین، لە حیکایەتەکانی نەنکم، لە هەوای بۆنخۆشی شاخان. کەچی سەیر بوو، هێشتا بە زۆر دایک و باوکم و نەنکم شیرین دەیانویست من هەر بژیم، هەناسە بدەم، پاروو بگلێنم، بنووم، موتاڵا بکەم و لە وانەکانیش نەکەوم. کە چاوانم کردەوە، لە ژێر لەفەیەکی قورسدا خۆم دیتەوە. نەنکم بەدەم سەر لەرزینەوە بەسەرمدا دەگریا و پەڕۆی تەڕی دەخستە سەر نێوچەوانم. لەوە دەچوو قسەم بیر چووبێتەوە. ویستم بپرسم چی بۆ نەنێ؟ بێ پرسە ڕۆڵەکەم، زێدە جەرگم، تۆزێک شۆربام بۆ کردووی، دوو کەوچکی لێ هەڵقوڕێنە، هەر لەبەر خاتری پیرە نەنێ. گریام، گریام. لەو ساتەدا کە چاوانم کردەوە حەزم دەکرد شیرین و بزنەکە لە ژوورەکە بوونایە. نەنکم ڕەیچڵەکانم وتی ڕۆڵە شیرینەکەم بیخۆ، دەنا دەمری. چەند ڕۆژە زەوادێک نەچۆتە سەر زمانێ. کتوپڕ دایکە هات و بە خۆی کوتکە شیرێکەوە کە هەڵمی لێ هەڵدەستا. دوایی زانیم کە من هەر لەو بەیانییە شوومەدا و لە ژووری بەڕێوبەرەکەدا بوراومەتەوە. ڕەنگ زەرد و پرزە لێبڕاو، چاوانی غەرقم لە فرمێسک، وشکەڵاتنی لێوم، داکەوتنی پێڵوەکانم و تەوێڵی گەرمم، تۆرانم لە ئاو و نان وای کردبوو زۆر بە ترس و شەرمەوە ڕێز لە ڕاکشانم بگرن و هەر هەموو دەست بە دۆعاوە دەپاڕانەوە نەمرم. لە هەموو ژیانمدا ئەویان تاکە جارێک بووە کە من بێباک بم. ئەوان زەردەقچ و جۆرە لەزەتێکی شەیتانانەم لەو دەردە دەبینی. سوپاس بۆ نەخۆشی و ترسی مەرگ. سپاس بۆ فرمێسکەکانم و هەر چوار پەلی مردووم کە نەدەجوڵان. سپاس بۆ زریکە و هاوارم ئەوەختەی دەیانویست لەسەر پشت خۆ وەرگێڕمە سەر تەنیشت. دەمویست لێرانە پێیان بڵێم من تەواو تەواو بڕیارم داوە ئیدی بمرم. بڵاوەی لێکەن کەستان دایک و باوک و نەنکی من نین. ئێوە خوشک و برای باشی من نین. ئیدی تەواو من نایەمە ناوتان. دەبێ بە حەسرەت بن وەک کوڕێکی برسی و گوێڕایەڵ لەسەر خوانتان دابنیشمەوە. زرمە زلێ و گەمۆشە ڕەشەخ تەواو سوێند بە مەرگی بزنە شێت نەچمە ئەو پۆلە ساردە سوێند بێ بە تۆرانی شیرین نەچمەوە سەر ئەو تەختە ڕەقەی بزمارە هەڵتۆقیوەکانی شەرواڵەکەم دەدڕێنن. با بەس بێ بە زەبری شەق و حەیزەران ئایەتی درێژ و سروود لەبەر کردن. هەزار تف لە ماتماتیک و مامۆستا ناشیرینەکەی، دەمویست مەرج دابنێم و بڵێم یان من یان مامۆستا عوسا، یا دەمرم یا ئەو لەو قوتابخانەیە و ئاوایی دەربکەن. گەر باوکی شیرین تفێکی لە شیرین کردبێ یان دایکی جنێوێکی پێدابێ، مامۆستا عوسمان یەک حەیزەرانی لێدابێ، بەڵێن بێ و پەیمان کە لەم دەردە ڕاست نەبمەوە، دەمویست بە هەموویان بڵێم سوێند بێ بە مەرگی بزنە شێت، نەبمەوە کوڕ و براتان، نەبمەوە هاوڕێ و دراوسێتان، یان دەمکەنەوە بە شوان، یان لە شیر و ماسی بەیانیان دڵم دەتۆرێنم، یان باوکە دەبێ بە ئینسان و بە باوک و چی دیکە هەڵم ناواسێ، یان وەکوو بزنە شێت خۆم هەڵەدێرم و خۆم سەرنگوون دەکەم. بەڵام زمانم نەبوو هیچ بڵێم. گەرچی کەر و ڵاڵ بووم، بەڵام لەوە دەچوو گوێیان لەو سوێندانەی ناو دڵم بووبێ. یەکەم جار بوو بە دوو چاوی تەڕەوە لە یەکە یەکەیان ورد ببمەوە و ڕۆحی زەلیل و پەژموردەیان بە ڕووتی ببینم. بە دوو چاوی زیرەک و زیندووی بزنە شێت ئاسا، ئەو کاتەی لە خۆری درەوشاوەی تاقی ئاسمانی دەڕوانی، ژوورەکە پڕ ببوو لە خەڵک، لە دەر و دراوسێی شپرزە، لە خوشک و برای شەرمن و ترسنۆک، لە بۆنی قورسی باوکم کە پێی شەرم بوو لە ناو درگاکەوە بێتە ژوورێ و بەسەر کوڕە نیوە مردووەکەیدا بنوشتێتەوە و ماچی بکا، کوڕێک کە بۆ ئەو جگە لە ڕسوایی هیچی دیکە نییە، نە شوانە و نە مەکتەبلی و نە تڕی بەرانەکەی. بە زەحمەت دەموچاوەکانم لە یەکدی جیا دەکردەوە، دەروێشانە سەریان دەلەقان، لێم ڕادەمان کە چۆن وا بێباک و ئازا نان ناخۆم و دەمەوێ بمرم. کە دەمدی لە مەرگم دەترسن، سینەم پڕ دەبوو لە هەوا و فیز. ئەو دەردە کردبوومی بە قەڕوحترین مێردمناڵ، دەمویست تۆڵەی مەرگی بزنەکەم و لێکدابڕانی ئەو بەیانیەی من و شیرین لە هەموو ئاوایی بکەمەوە. دەمویست فێریان بکەم و بزانن کە من بێ یادی جوانی شیرین و بزنەکەم، جگە لە مەڕێکی گێژ و ملکەچی ناو مێگەلەکەی باوکم هیچی دیکە نیم. مەڕێکی لەڕ کە بۆ قوربانی ڕادەگیرێ و قەڵەو دەکرێ. ڕۆحی بزنەکەم هات بۆ ناو ڕۆحی من و دەمویست لە هەموو ڕاستە ڕێیەکان لابدەم. لەمەودوا دەکەونە سەر ڕێم و بێباک و کەللە شەق شەرم لە هیچ شوانێک نەکەم و چڵە گیا حەرامەکان بخۆم. من تەنها ئەو کاتە تێگەیشتم کە کەس ناتوانێ نە باوکە، نە بەڕێوبەر، نە مامۆستاکان، نە دایکە، نە هاوەڵە چەتوونەکانم، نە سیامەندی کەللەبەران، کەس کەس ناتوانێ لێم بدا، تفم لێ بکا، گوێم ڕاکێشێ، نقورچم لێ بگرێ، لەسەر یەک پێ و لە پۆل یەک دەرز ڕام بگرێ. دەمتوانی وەک بزنەکەم بەسەر شاخەکاندا هەڵزنێم و بە ناو بەردەڵانەکاندا بازبازێم بکەم. دەمتوانی بە ڕووی هەموواندا هەڵشاخێم. من تا ئەو کاتە نەمدەزانی نەخۆشی و مەرگی من لە هی بزنەکەم ترسناکترە. دەیکاوەتە سپاس بۆ مەرگ و دەردەداری کەوا دەکا کەسوکاری هیچ بۆ دواجار ڕێزت لێ بگرن. ناودەمم ببوو بە پەڵاس، وشک و تاڵ. چەند شەو ڕۆژ ئاواهی یەک تەختە کەوتبووم. نازانم. بۆنی قورسی ئارەقەی لەشی خۆم هەراسانی کردبووم. ژوورەکەم تەنگ و ژێر بۆن کەوتبوو. بە دەستی ڕاستە کە بەرزم دەکردەوە، بەو نیازەی کە پێیان بڵێم دەی بڵاوەی لێ بکەن، وەک فەرماندەیەک بەگوێیان دەکردم و بەری هەناسە و هەوایان بۆ بەڕەڵا دەکردم. ژانێک لە بڕبڕەی پشتمەوە دەهات و دەمارەکانی ناوچاوانمی گەرم دەکرد. لەگەڵ خوێنمدا بە هەموو لەشمدا ڕێی دەکرد. چرایەک کز دەسووتا و تارمایی کەسکەکانی تێکەڵ دەکرد و دەیکردن بە یەک تارمایی زەبەلاح کە بە دەیەها چاوی پڕ لە ترسەوە لە مەرگی من بڕوانێ. من مردبووم و ئاگام لە هەموو ترس و بێ ئۆقرەیی و دڵداخورپان و ڕاچڵەکینێکی ئەوان بوو. لە دوای خامۆشی و متبوونی چەند سەعاتم، هەر کە دەجووڵامەوە، دە کەس بە یەکەوە هاواری دەکرد، ئەها جووڵایەوە، نەتاندی؟ گوێم لە غەڵبەغەڵبێک دەبوو کە لە حەوشەکەوە دادەڕژایە سەر پێخەفەکەم. ئەو چەشنە غەڵبەغەڵبە مردووە بە تەنها لە ناشتنی کەسێکدا لە گۆڕستان گوێبیستی دەبووم. لەوە دەچوو کەسانێک لێرە و لەوێ لەبەر هەیوان دە نێو گەنجینە و کاردێن و تەویلە و ناو حەوشە و ژوورەکانی دیکە و دیوەخانەکەی باوکمدا بۆ من بگرین. چەندە ئەوان غەمگینتر دەبوون، چەندە پتر دەگریان، من ئەوەندە زیاتر هەستم دەکرد ڕۆحی تۆراوی شیرین ئاشت دەکەمەوە، خوێنی ڕژاوی بزنە شێرەکەم بەسەر ئەو کەرتە شاخانە کۆ دەکەمەوە، لەت و کوتی گۆشتی پەرت و بڵاو و گیرساوی بەسەر لق و پۆپی درەختەکانی قەدپاڵدا، بە موعجیزەیەک کە تەنها لە خەونەکانمدا دێتە دی، دەیکەمەوە بەو بزنە هارەی خۆم. ویستم خۆم کێل کەمەوە، سەت دەست فریام کەوت، دە سەرین بەیەکەوە ئامادە بوون بخرێنە بەر پشتم. دایکە تا ئەو حەلە وەک پەیکەرێک لە قوڕ بە دیارمەوە دۆش دامابوو. فرمێسکی دەرشتی دەرژایە ناو کۆتکە شیرەکە و لە دەمی منی نیزیک دەخستەوە، بە هەویای ئەوەی کە بیخۆمەوە. گەرچی ساردیش بۆتەوە. هەستم دەکرد ئێسقانەکانم لێکدی ترازاون. نەمدەوێرا بجوڵێم، نەبا گۆشتی لاشەم هەلا هەلا هەڵبوەرێ. نە دەستەکانم هی خۆم بوون و نە پییەکانم. هەر هەموو چاوەڕێ بوون کە قومێک لەو شیرە بخۆمەوە. کەللەیی بووم و نەمکرد. دوای تۆرانی شیرین و ونبوونی، دوای مەرگی بزنەکەم، هەر دەبوو شەرەفمەندانە بمرم. ئیدی ڕسوایی و زەلیلی با بەس بێ. چەندە هەوڵمدا چاوەکانم بکەمەوە و ترسی ناو چاوی هەمووان بخوێنمەوە، کەچی پێڵوەکانم گران دادەکەوتن و کیۆراییم دادەهات. بۆ ئەوەی کە مەکێ هێز بێتەوە بەر و زیندوو ببمەوە. ئەو بەیانیانەم دەخستە یادی خۆم کە شیرین لەبەر سۆبای گڕگرتوودا سەمای بۆ دەکردم. سەمایەکی کیژانە و پاک و جوان. کە ئەوەم بیرکەوتەوە، دامە پڕمەی گریان و هەموو حەشاماتی ژوورەکە بە گەورە و بچووکەوە ڕاچەنین و لەگەڵما کردیان بە شین و واوەیلا. وەیادهاتنەوەی هەڵدێرانی بزنەکە و مەرگی ناوادەی وای کرد سەرم بەدەم هەنسک هەڵبقەنرێت. دەستی ڕاستم بەرز کردەوە بەو نیازەی بە دایکە بڵێم ئەو شیرە ناخۆمەوە. من ئیدی تا دوا فرمێسک و هەنسک و هەناسە ژیر نابمەوە و دەمرم. کە چاوانم کردەوە، جگە لە تاریکی ژوورەکە و هەناسەی تێکەڵی نەنکم و دایکم هیچی دیکەم نەبیست. شتێک لە دڵما، لە هەناومدا، لە ڕۆحمدا ڕاتەکی و لەگەڵ خۆیدا ڕایدەتەکاندم. دانا چۆقەم پێکەوتبوو، دەتوت خراومەتە ناو گۆلاوێک لە بەفراو، هێدی هێدی گوێم نەما، چاوم نەما، دەستێک لە ناو قوڵای تاریکییەوە نەرم و نیان زۆر بە میهرەوە هات و فرمێسکی قەتیسماوی هەردوو گۆشەی چاوانمی سڕی. وێدەچوو زیندە خەون بێ. ئەویان دەستی شیرین بوو، بۆنی دەستی ئەوم دەناسیەوە. گەرمی خوێنی سەر پەنجەکانی. نا، نا، ئەو دەستە نە هی دایکە بوو، نە هی نەنکە و نە هی خوشکەکانم. دەستێک کە بە سیحری سەری پەنجەکانی ڕۆحی وشکی هەڵاتووی منی تەڕ و تازە دەکردەوە. سەری پەنجەکانی دەگەیاندە پێڵوەکانم و وەک دوو ئەستێرەی کز دەدرەوشانەوە. ژوورەکەم ڕووناک بووە. بە چرپە و بانگی دەکردم. ئەوەندە نزیک کاناسەی گەرمی ئەزمایگی ڕاستەمی گەرم دادێنا. هەردوو چاوانی دڕی بۆ تاریکێ دەدا کە دەمێک بوو ژوورەکەمی داگیر کردبوو. زۆر باریک و بنێز ببوو. بە زۆر سەری پێ ڕاگیر دەکرا. لە من ڕادەما و دەگریا. لە ژێر ئەو هەموو فرمێسک و تۆز و تەمەدا زەحمەت بوو کوڵمە ئاڵەکانی ببینم. هەڵدەلەرزی. هەردوو دەستەکانیم لە دەمم نزیک دەخستەوە تا بە هەڵاوی هەناسەم گەرمیان بکەمەوە. بە چرپەیەکەوە کە دواجار لە ڕۆحمدا خنکا پێی وتم، فەرات، فەرات، من ئیدی ناتبینمەوە. کە وای وت لێم بزر بوو، لەوە دەچوو لە پشت سەرمەوە بێ، نەمدەتوانی ئاوڕ بدەمەوە یا خۆم وەرگێڕم و ببینم. لەوە دەچوو شیرینیش وەک من نەخۆش و ڕەنجاو بێ، لەوە دەچوو لە ناو پێخەفی دەردەداری هاتبێتە دەرێ. بە دەم وڕێنەوە هاوارم دەکرد، شیرین، هۆ شیرین، مەڕۆ، تخواکەی بە تەنیا جێم مەهێڵە. لێم دوور دەکەوتەوە و ژوورەکەم لێ بوو بە دار و دەوەن و پڕ لە گاشەبەردی سەر لێواری خەرەندەکە. من ڕام دەکرد و شیرین خێراتر غاری دەدا. لە ناکاو گەیشتە سەر هەڵەموتێک و کە ئاوڕی دایەوە لێم، لێم بوو بە بزنە شێت و پڕ بە ئاسمانی سەر ئەو خەرەندە هاوارم دەکرد کە لەو هەڵدێرە نزیک نەبێتەوە. دەنا ڕەت دەبا و سەرانگرێ دەبێ و هەلا هەلا دەبێ و دەمرێ. لە چاوتروکانێکدا دیم هەڵدێرا و من لە هاواری خۆم واگەهاتم و هەموو گیانم کەوتبووە سەر ئەو وارەقە. خودا هاوار، هێشتا بۆنی خۆشی شیرین ژوورەکەمی داگیر کردبوو. هەر دەتوت زیندەگی و هەوای پاکی شاخانی هێناوە و هێشتا نەڕۆشتووە. لەوە دەچوو تارمایی و ڕۆحی ئەم هەر لە ژوورەکەمدا بووبێ. لەوەتەی نەخۆش کەوتبووم و دەمخواست بمرم. ئەو هەر لە ژوور سەرمەوە دەست لەسەر سینە وەستابوو بێ. چەند ڕۆژ و مانگ هەستم دەکرد دەستی ئەو تارمایە هەر لەسەر تەوێڵمدا نەچووبێت. دەترسام لابچێت و لەگەڵیا ڕۆحم دەربچێ. تارمایی سەلار و سەنگین و میهرەبان بە ڕازی دڵمی دەزانی و دەستی لە نەدەبرد. نەمدەویست بجوڵێم، نەبا تارمایە جوانەکەم بتۆرێنم و ژوورەکەم بۆ مەرگ و نەخۆشی چۆڵ بکات، کتوپڕ پژمیم و ڕاچەنیم. کە چاوانم کردەوە، دیسانەوە جگە لە تاریکی و هەناسەی تێکەڵی نەنکم و. دایکە کە ببوو بە غەڵبەغەڵبێکی غەمگین، هیچی دیکەم گوێ لێ نەبوو. لە بری دەستی پڕ لە میر و سۆزی تارمایە خۆشەویستەکەم، پەنجە لەرزۆکەکانی نەنکم وەک چڵ و چێوی وشکەڵات و نیشتبوونە سەر تەوێڵم. کە لە ترسی هاوارەکەم بە پەلە چرای کوژراویان داگیرساندەوە. دایکم بینی هەر پەیکەرەکەی جارانە و فرمێسک بەردینی بەسەر ڕوومەتەکەوە کوتکێک شیر بەدەستیەوە بۆ ئەوەی بیسەلمێنم دایکە زیندووە و بت ئاسا بێگیان نییە بۆ ئەوەی تارمای شیرین لە نەنکم جیا بکەمەوە گەر ئەم جاریان هاتەوە خەونم دەبوو دووسێ قوم لەو شیرە بخۆمەوە کە دەستم بۆ کوتکە شیرەکە برد لەگەڵ کە فرمێسکەکان خەندەیەکی پان و نەخۆشانەی دایکم ڕژایە ناو شیرەکە و خواردمەوە. هەزار جار داوام لەو بزنە شێتە کرد و پاڕامەوە کە لێم ببورێ. خواردنەوەی ئەو دوو سێ قومە شیرە لای من خیانەتێکی گەورە بوو. خۆ من دەمزانی نە شیرین و نە بزنەکە نایانەوێ من خۆم بکوژم. دەمزانی گەر من بمرم کەس نابێ حەکایەتی هەردووکیان بۆ کەس بگێڕێتەوە. هێشتا تەڕای ناو لەپی شیرین بەسەر تێوەڵمەوە بوو. هێشتا قاڕینی پڕ ئازاری بزنە شێت هەر لە گوێمدا بوو. دەمویست بۆ دواجار نەمرم و زیندوو ببمەوە، هەناسەم بێتەوە بەر و زمانم گۆ بکا و بپرسم، کوانێ شیرین؟ پاش ئەو دوو سێ قومە شیرە هەموو شتێکم بیر کەوتەوە. دوا بەیانی لێکدابڕانی من و شیرین، هەڵواسینم بە دار هەنجیرەکەوە، هەڵدێرانی بزنەکە و گەڕانم بۆ لەتوکوتی گۆشت و خوێنی ڕژاوی بەسەر کرتە شاخ و درەختەکانەوە. کە ویستم هەواڵی لە دایکەونە نێ بپرسم، پرسیارەکان چ لە ترسانا بێ و چ لە شەرمان لەسەر زارمدا دەمردن. دەدوت یەک ساڵە نەخەوتوون و چاوەڕێ بوون لە کوتکە شیرە بخۆمەوە و بنوون. جگە لە خۆم و خەونی هەڵبزڕکاوم، جگە لە گرانە تاوڕێنەکانم، جگە لە پرخەپرخی نەنێ و دوعاکانی بەر لە خەوتن و گریانی هەمیشە ئامادەی دایکە، هیچی دیکەم نەدەبیست. دەگەڕام لە ناو ڕووناکی زەردی چرای تازە هەڵایساو کە دووکەڵی دەکرد و ژوورەکەمی تاریکتر دەکرد و ڕۆشنایی خۆی دەکوشت. دەگەڕام بۆ ئەو دەستەی تۆزێک لەمەوبەر زیندووی کردمەوە و پاشان بە تەنیا جێهێشتم. هەستم دەکرد پەتێک لە ملم ئاڵاوە. هەر کە خۆم دەجوڵێنم پتر لە ملم شتەک دەدرێ و دەمخنکێنێ. ناچار سست و مردوو، بێ جوڵە، لەو کەمە ڕۆشنایی چراکە ڕادەمام کە لە نێوان دووکەڵدا لەگەڵ من مرد و خنکا. ڕەشتر داگەڕا. لەگەڵ هاوار و ناڵینی من لە ترسی خنکان، دایکە و نەنکم دیسانەوە لە خەو ڕادەچەنین. بە هەڵەداوان دەهاتنە سەرینم، دە نێو تاریکیدا بۆنی هەردووکیانم لە یەکدی جیا دەکردەوە. دایکە دەچووە گژ چراکە و گڕ و دووکەڵەکەی لە یەکدی جیا دەکردەوە. بە پەلە پەنجەرەکەی دەکردەوە. بەو شەوە بای بۆنخۆشی شاخان ڕژایەوە سەر پێخەفەکەم و بۆنی تەویلەکەش سەرمەست و زیندووی کردمەوە. دایکە دەیپرسی چ خەونێکی ناخۆشم بینیوە و نەنێ دەیوت حەزت لە چ شتێکە ڕۆڵە شیرینەکەم. بە دەست و پەنجەیەکی لەرزۆکەوە جامێک ئاوی بۆ ڕاگرتبووم. دایکە وازی نەدەهێنا و دەیپرسی خەونی ناخۆشت دی؟ قوربانت بم. بۆ یەکەم جار دوای لاڵبوونی چەند شەو و ڕۆژە وێران بپرسم دایکە شیرین دەتوانم شیرین ببینم؟ هەردووکیان بەو پەڕی سەرسامی و ترسەوە، ترس لە وەدی نەهێنانی داوای ڕۆڵەیەکی زۆر ئازیز کە دەوێ بەر لە مەرگ تەنها خۆزگەیەکی ئەو بێتە دی، پرسیان، ڕۆحە شیرینەکەم، بەم درەنگیشەوە، بە دڵگەرمی و سۆزی پیرە عاشقێکەوە، بە تاسە و خۆزگە و ئارەزووی سەد فەرهادەوە وتم، ئا دایکە، شیرینم دەوێ. نەنێ، بەڕاست شیرین ماوە؟ دایکە سەد سوێندی خوارد و دەیوت، سبەی زوو هەر کە ڕۆژ بووەوە، ڕۆڵە شیرینەکەم سبەی، سبەینێ وەعد بێ، زێدە جەرگم. نەنێ دڵی دەدامەوە، خۆشحال بێ حاکم نییە، چما کچ کوشتن هەوەندەیە؟ لەسەر ئەو بەڵێنانە دەخەوتم و ڕادەچەنیم، دەخەوتم و خەونم دەدی و ڕادەچەنیم، وەلێ خودا هاوار، هەرگیز نەبوو، نەکرا، نەیانویست، هەرگیز ڕۆژ نەبووە و من هیچ بەیانێکی دیکەم نەدیەوە و تا ئەبەد خۆر لە من ئاوا بوو، هەر کە لە خەو ڕاچەنیم و لە شیرینم دەپرسی، هەر شەو بوو، دەدوت ژیانی من لە دوای مەرگی بزنەشێت و لێکدابڕانی ئەو بەیانیە لە شیرین یەک شەوی بێکۆتا بوو. هیچ سبێدەیەکی دیکەی بەدوادا نەهات. ئیدی نەخۆشی و بۆنی مەرگ، ترس و شەرمیان لەلای من نەهێشتبوو. هەر دەمپرسی و وازم نەدەهێنا، هەمیشە وەڵامی پچڕپچڕ دەیترساندم. باوکی ناهێڵێ لە مەکتەبە. ئەویش زۆر نەخۆشە. ماڵیان باری کرد. واز لە خەونی خراپ بێنە و بنوو. سبەی با چاک بیتەوە. من دەترسام. ئەو لە من ئازاتر بووبێ و مردبێ، ئیدی بڕیارم دا لە سێ ژەم زیاتر بخۆم. شیر و هەنجین و ژاژی و پەنیری سەر خوانی بەیانیان نەوستنانە بماڵمەوە و هەرچی مێوەی دونیا هەیە بیخۆم. تا زووترە چاک ببمەوە و بە دوای شیریندا بگەڕێم. یەکە یەکە هاوپۆلەکانم دەهاتن. شوانە بچکۆڵەکان زەق زەق لێم ڕادەمان و هیچیان نەدەوت. دەدوت لەو ژوورەی کە من لێی کەوتووم و خەستەم، پەنجەرەیەک هەیە و هەرگیز خۆر لەو دیوەوە هەڵنایەت. دەدوت لە دوای دووکەڵکردنی چراکە لەو شەوەدا کە تارمایی شیرین ئاوەدانی کردەوە ژوورەکەم، من هەردوو چاوانم کوێر بوون بە دووکەڵ. کە سەیری دەفتەر و کتێبەکانم دەکرد، پیتە ڕەشەکانی لەبەر چاوانم دەبوون بە مێروولە و تێکەڵ دەبوون. دەترسام ئەو کاتەی بیرم دەکردەوە نۆ جاران نۆ دەکاتە چەند؟ کەچی نەمدەزانی. شەش جاران شەش، دوو جاران دوو، هەر نەمدەزانی. نا، من هیچم بیر نەمابوو. هیچ. دەتوت مێشکم تەختە ڕەشەکەیە و بە تەختە سڕێک پاک کراوەتەوە و ئیدی کەس نەماوە هیچی لەسەر بنووسێ. ئەوەندە لە خۆم دەترسام، لە خەڵکی کە وای لێهاتبوو وەک قاڵۆنچە لە گۆشەیەکی ژوورەکەمدا خۆم بشارمەوە. چی دیکە باوکم نەبینیوە. نیوەشەوان لە شوێنێکەوە نا، بەڵکو لە دەها شوێنەوە، لە هەیوانەوە، لە ئاودەستخانەوە، لە هەموو ژوورەکانەوە، لە سەربانەوە، لە تەویلەکەوە، لە مزگەوتەوە، دەکۆکی و قرخەقرخ بەڵغەمی ڕۆ دەکرد و شەیتانی بە نەفرەت دەکرد. من لەگەڵ هەر کۆکەیەکی ئەودا ڕادەچڵەکیم و زەندەقم دەچوو. کتوپڕ گوێم لە نەعرەتە و جنێوەکانی مامۆستا عوسمان دەبوو، ڕادەچەنیم و دەگریام و ترشم دەچوو. گوێم لە قاڕینی کوژراوی بزنەکە دەبوو، ئەو کاتەی سەری بەر تاشەبەردێک دەکەوێ و دەتەقێ، گوێم لە قیژ و هاواری لەناکاوی شیرین، ئەو کاتەی باوکی هەر بە قژ تا سەر خەرەندەکە ڕایدەکێشێ و لەوێوە هەڵیەداتە خوارێ. ئیدی تەواو. ژیانی من شەوانی مۆتەکە و بەدەم خەو ڕاچەنینەوە تەواو نەدەبوو. خۆم دەبینیەوە کە لە ناو شارێکی گەورە و زۆر قەرەباڵغدا ون دەبووم و هەر دەرۆزەم دەکرد یان شوانم و لە شەوێکدا دەیها گورگە لە ڕانەمەڕەکەم دەدا و منی ڕەنجبابردوو لەو هەموو لاکی بزن و مەڕە ڕادەمێنم و هیچم پێ ناکرێ. ئەوەشی کە دەمێنێ و گورگ شپرزەی دەکا و دەتۆقێ و لە خەرەندەکەوە خۆی هەڵدەدێرێ. خۆم دەبینم فەرهادم و کێوی بێستون کون دەکەم و لە بری تەقینەوەی کانییەکی سازگار لە شاخدا لافاو هەڵدەستێ و ئاوایی بە ژن و پیاو و پیر و مناڵەوە ڕادەماڵێ، بە مزگەوت و ماڵەکانەوە، بە تەویلەی پڕ لە مەڕ و بزنەوە لە ناو ئاودا دەخنکێن. دواجار بە سەر شەپۆلەکانەوە تەرمی شیرینم دەدی. خنکاوە و قژی پەخشی بە قەد پانتایی ئاوایی سەر ئاو کەوتووە. لە پاش مەرگی ئەو خۆم دەبینی قوڵنگ فڕێ دەدەم و خۆ دەدەمە دەست لافاوەکە و دوور بم با و دواکەس منم دەخنکێم. دەمویست بخۆم و بخۆمەوە تا چی زووترە زیندوو ببمەوە و بچمەوە سەر ئەو هەڵەموتەی بزنەکەم لەوێوە هەڵدێرا. لە پەنجەرەی کراوە دەمڕوانی و هەمیشە تاریکی شەو سەر ترۆپکی چیاکانی لێ دەشاردمەوە، ئەستێرەکانیش شەرمنانە دەسووتان، مانگ بۆ هەمیشە لەو دیو هەورەکانەوە سەرەتا چێی لەگەڵ دەکردم. لەوە دەچوو بە زگماک من ئیفلیج ببووم، لە حەژمەتانا دەگریام و فرمێسکەکان لە قوڕگمدا دەکوڵان، خەونم بەوە دەدی کە جارێکی تر بە کامی دڵ و بە هەوەسی خۆم بەسەر کەرتە شاخەکاندا بازبازیان بکەم. خەونم بەوەوە دەبینی بچمەوە مەکتەب و وەک جاران بەیانیانی زوو شیرین بێ و سەمایەکی کیژانەم بۆ بکا. دەمپرسی تۆ بڵێی بۆم بکرێ کاریلەیەکی دیکە بەخێو بکەم و بەختم یار بێ وەک بزنە شێت هار و هاج بێ و لە ڕاستە ڕێکان لابدا و جیای حەرام بخوا، بمباتەوە سەر هێلکەی ڕەنگاوڕەنگ و نێرگزە جاڕ و ئەشکەوتی نسرم و زنە و زەنوێر. شەوەکان نەدەبڕانەوە. هێدی هێدی و بە زەحمەتێکی زۆرەوە هەردوو بن باڵیان دەگرتم و ڕاست دەبوومەوە. بە دارە دارە تا بەر پەنجەرەکە هەنگاوم دەنا و ماندوو دەبووم. بەوەی دایکم و نەنێ و خوشکەکانم و پوورەکانم و هەندێ لە ژنانی دەرودراوسێ دەگریان، هەستم دەکرد من دووچاری دەردێکی گران بوویمە و لەوەدایە بمرم. جا بۆ نەمرم؟ کە من نە شوان و نە فەرهادی عاشق و نە شاعیر و نە پێغەمبەر بم، بۆ نەمرم؟ لە بەیانێکی تاریک و ڕووندا هێشتا تەم و دوکەڵ و تاریکی لێکدی هەڵاوێر نەبووبوون و ئاگایان هێنام. حەمامیان بۆ داخستم، حەمامێکی زۆر گەرم کە چڵک و چەوری و عارەقەی چەندین شەو و ڕۆژم بشواتەوە. جلی تازەیان لەبەر کردم، هێدی هێدی کازیوی دەدا. خۆر گرانتر لە من دەجوڵا و هیلاکتر لە من چاوانی هەڵدێنا. دوای ئەو هەموو شەو و تاریکیە یەکەم جارم بوو هەتاو ببینم. لەوە دەچوو چاوەکانم لە دوای ئەو حەمامە گەرمە ڕۆشن بووبێتەوە. لەو دیو چیاکانەوە هەتاوێکی شەرمن دەڕژا و کوچە و کۆڵانەکانی ڕووناکتر دەکردەوە. بەر پەنجەرەی ژوورەکەم یەکەمین بەیانی بوو گوێم لە باعەباعی مەڕ و قاڕینی بزنەکان بێ. دڵی پڕ قەهرم گەرمتر و بەگوڕتر لێی دەدا. یەکەم جار بوو بە بەردەم ئاوێنەکەدا ڕەت بووم، خۆم بینی کە چەندە لە عاشقێکی پیر و دۆڕاو و لاواز دەچووم. نەخۆش لە دووری شیرین، چەند لە شوانێکی مایەپووچ دەچووم کە هەر هەموو مێگەلەکەی هەڵدێرابێ، لە شەرتە شوانی دۆڕابێ. دایکە زۆر زوو هەستابوو، تەنوورەکەی گڕدابوو، زوو زوو پەمپی لە پەرمێزەکە دەدا، حەوشەکەی پڕ کردبوو لە سۆز و خەمخۆری و دوعای بەیانیان کە حەسارەکەمان بە پێوە بمێنێ. هاتە ناو دەرگاکە و لەسەر شانیەوە ڕۆشنایەک دەڕژایە سەر پێخەفەکەم. لە نێوان هەردوو پەلکیەوە پەرتبوونی هەتاوێکم دەدی، لەو دیو شووری حەسارەکەوە، کۆڵان لەگەڵ تێپەڕبوونی کەر و بار و عەرەبانە و مێگەل پڕ ببوو لە هەرا و ئاوەدانی. دڵم خۆش بوو کە ئیدی دوای ئەو هەموو شەوە درێژانە ڕۆژم نیاڵات و شیرین دەبینمەوە. لە نەنکم داوا دەکرد نەنێ بە ئەم بەیانیە شیرین ببینم. دەتوت دیوار دەدوێنم. دەتوت ئیدی دوای ئەو حەمامە و هەڵسانە سرپێکەم کەمەکێ زیندوو بوومەتەوە و نامرم. ئیدی لەوانەیە بەرگەی مەرگێکی دیکە و دڵشکان و لێکدابڕانێکی دیکە بگرم. بڕیارم دا گەر تا ئێوارە هەواڵی شیرینم پێ نەگا، بە سکە شکێش بێ بچمە مەکتەب یان ماڵیان، گەر نەیان هێشت دیسانەوەمان لە خۆراک دەگرم. ئەمجارەیان هەر بەڕاستی خۆم دەکوژم. ئاخر دەبوو فەرهادێکی بەوەفا بم، عاشقێک لە عاشقە پاکەکانی ناو حکایەتەکانی نەنکم. چەندە تەنیا و غەمگین بووم. نەنێ چی دیکە حکایەتی بۆ نەدەکردم. کە لێم پرسی نەنێ بۆ وەک جاران حکایەتم بۆ ناگێڕیتەوە، بەدەم گریانەوە وتی زێدە جەرگم. حکایەتەکانی من بوون تۆیان نەخۆش خست. کە پێم وت نەنێ هەتا نەمردووم با جارێکی تر حکایەتی شیرین و فەرادم بۆ بگێڕیتەوە. فرمێسک لە چاوەکانی دەکوڵا و دەیوت جەرگەکەم وا مەڵێ تۆ زۆر لەوە مناڵتری باس لە مەرگ بکەی. با ناسە بڕکیەوە پرسیم ئەی تۆ نەوت گەورە دەبیت و شیرینی خۆت دەدۆزیتەوە؟ بە حەسرەتێکەوە دەیوت هەروا دەبێ ڕۆڵە هەروا دەبێ. وەک ساتە وەختی گێڕانەوەی خەمی لێکدابڕانەکانی ناو حەکایەتەکان و کۆتایی هاتنیان بە مەرگ و کارەسات، هەردووکمان بەیەکەوە دامانە پڕمەی گریان بە ترسی عەشقێکەوە کە هەتا هەتایە مەعشوقەکەی دۆڕاندبێ. پرسیم نەنێ شیرین چی لیهات بۆ لێ ناگەڕێن ببینم؟ هاوارێک لە حەوشە و غەڵبەغەڵبی دەیەها کەر و بار و ئەسپ سوار، زرنگە زەنگۆڵە و تێکەڵبوونی بە هەیاهووی دەیەها ژن و پیاو و مناڵ ڕژانە بە دەرگای حەوشەکەمان و نەنکمیان لە من دزی و من و پرسیارە مردووەکەمی لە ژوورەکەدا بە تەنیا جێهێشت. دوای تاوێک بانگیان کردمە سەر خوانێک کە پڕ بوو لە هێلکەی کوڵاو کە تازە لە قەپێلک پاک کرابوونەوە و هەڵمیان لێ هەڵدەستا. کوتکەیەک دۆ، قاپێ شیر، زەیتوون، دۆشاوی شات و هەنگوین، پەنیری قاشکراو کە بۆنی پێستەی حەیوانی لێ دەهات. باوکم بە تووڕەیەوە فەرمانی پێکردم کە بە خێراتنی میوانەکان بکەم. گەورە و بچووک. تێیگەیاندم کە هەر هەموویان خاڵۆزا و ئامۆزا و پورزای منن و لە گەرمیان گەڕاونەتەوە و دەچنەوە کوێستان. هەموومان دامەزراین و باوکم لەسەر پەڕ دانیشتبوو. لە ژیانما وەها کەیفساز و پۆشتە و پەرداخ نەمدیبوو. لە هەموو ژیانمدا ئەو میوانانەم نەدیبوو. ژنەکان زۆر سپی و نەرم و نۆڵ، پیاوەکانیش ڕەشتاڵە و سووتاو. لەوە دەچوو کچە عازەبەکانیان لەگەڵ خوشکەکانم لە گەنجینەکەدا بە ترس و شەرمەوە لە قرێ و قریو نەکەون، چونکە بە ئاستەم قریوی خنکاویان دەگەیشت گوێم. مناڵە چڵمن و چڵکنەکانیان وەلێ کوڵم سوور و چاو پڕ باق و بریق لە منیان دەڕوانی. لاوازی و ڕەنگ زەردیەکەم زەبوون و خامۆشی کردبوون، لەوە دەچوو لێم بترسن یان وەک مناڵی خانەخوێ شەرمم لێ بکەن. جاروبار بۆ ڕەواندنەوەی ترسی خۆیان، پەنجەی شایەتمانیان دەئاخنێ لووتیان و بە ڕووی مندا زەردە دەیانی گرت و بە دەم خەندەیەکی خوارەوە دەخەنینەوە. چاوی ژنەکان گەورۆنە و خەواڵ و پڕ میهر و سۆز، شەرم، کە ئاویان دەخواردەوە نەیان دەهێشت پیاوەکان بیان بینن، بە دزییەوە لە ژێر چارشێوەکانیانەوە پارویان دەگلاند، بێ ئەوەی وەک پیاو بمەڵچێنن. چاوی پیاوەکان بە غەزەب و ڕقێکی زۆرەوە دەبریسکانەوە. هەر بەو چاوە سوور و پڕ لە داخ و کینەی پیاوەکانەوە زانیم کە ئەوانە هەر دەبێ خزمی نزیکی باوکم بن. باسیان لە ڕاو و کوشتن و لەوەڕگای کوێستان و ساڵی گورگان دەکرد. لەوە دەچوو کۆمەڵێ شوان بن، بەڵام ئەوانیش وەک سیامەندی ئامۆزام مەحاڵە بە عاشق یان شایەر بن. لە چڕی ئەبرۆی پەیوەستی پیاوەکان دەترسام. لە سمێڵی تۆپڵی و پڕیان کە دەم و لێویانی لە من دەشاردەوە. بۆنی ژنەکان تێکەڵ لە بۆدڕنی بزنەکەی من و بۆنی ژاژی و پەنیر نەخۆشیەکەی خۆمیان بیر دەبردمەوە. پشتوێن ئەستوور و بەرباقەڵ شۆڕ. ئەو ژنانە ئەوەندە سەلار و سەنگین بوون کە پڕ بە دڵ حەزم دەکرد بە دایک و خوشک و براکانم بن. قاوەڵتیەکە زۆری خایاند. هێدی هێدی پیاوەکان خامۆش بوون. ژنەکانیش خامۆشتر. باوکم بێ ئاگا لە خۆی بە قەهرێکەوە تەزبیحەکەی هەڵدەگڵۆفی. دایکە دەگریا و نەنکم سەرگەرمی کۆکردنەوەی جلەکانی من و خۆی بوو. هەر هەموویانی لە بوخچەیەک ئاخنی. دایکە بەدەم لشمە لشمەوە چەند پارچە جلێکی دیکەی منی لە دەلاقەکەوە دەرهانی و قەدی کردن و ئەمیش نەنکم ئاسا هەمووی ئاخنێ ناو بوخچەیەکی بچووکتر و پێچایەوە. ئیدی من زانیم کە ئەو میوانانە بە تەنها بۆوە نەهاتوون ڕاگوزاری تێپەڕن، بەڵکو لەوە دەچوو سەفەرێکی درێژ بە من بکەن. هەڵگرتنی قاپ و قاچاخ و پیاڵە و کتڵی و قۆری و کۆکردنەوەی وردەنان و لابردنی سەماوەرەکە زۆری خایاند. پێچانەوەی خوانەکەش زۆرتر. من لەوە نەخۆشتر و ماندووتر بووم بپرسم چیم لێ دەکەن. نەنکم زوو زوو بە ژنەکانی دەوت لێرە داودەرمان نەما، حەکیم نەما، چاک و پیر نەما. هەر دەڵێی جنۆکە دەستیان لێ وەشاندووە. بەوەی کە هەر هەموو برا و خوشکەکانم کۆ ببوونەوە، هەر هەموو پوورەکانم، ژنانی دەر و دراوسێ، زانیم کە ئیدی منی خەستە دەبەنە لای حەکیمێک کە نازانم لە کوێیە. باوکم هەر لە دوورەوە وەستابوو. پێی شەرم بوو سەیرم کا، پێی شەرم بوو کە من لە پشتی ئەو هاتوومەتە خوارێ، چونکە سەدەها جار گوێم لێ بوو. حەیف کە لە من بووە. ئەو بەیانیە گوێم لێ بوو بە چرپەوە بە خزمەکانی خۆی دەوت بیبەن بە کەڵکی هیچ نایە. خوشک و براکانم زەلیل و غەمگینانە لە من ڕادەمان، ئەوەندە شەرممان لە یەکدی دەکرد کە مەحاڵ بوو یەکدی ماچ بکەین. جارێکیان کە هێشتا زۆریش ساغ بووم، خوشکە گەورەکەم بە سۆزێکەوە ماچی کردم. من لە حەیبەتانا دامە پڕمەی گریان و درەنگ ژیر بوومەوە. بۆ؟ نازانم. دایکە وێرای لە باوەشیم کا و بەسەرمدا بنوشتێتەوە و تێر بگری. باوکم لە دوورەوە کۆچی. دایکە لە ترسانا لە گریان ژیر بووە و لە باوەشی خۆی دەری کردم. ڕۆو دەرگای حەسارەکە بردمی. بە دەم ڕێوە عاشقانە و بە پەلە وەک دوا یادگاری ئەو حەوشە و ماڵە گوڵێکی سوورم لە گوڵەباخە تەڕ و گەشاوەکەی ئەو بەرەبەیانە کردەوە، گوڵێک کە هێشتا عومری خونچەیەک بەری نەدابێ. هەر کە گەیشتمە ناو دەروازەکە، بینیم پیاوێکی گەڵەگەت ڕەشتاڵە یارمەتی نەنکمی دەدا سواری پشتی ئێسترە جەمووشەکەی بێ، کە نەیدەهێشت نەنکم خۆی ڕاگیر بکا و هەر جارێک و بەلایەکدا دەکەوت. هێسترێک هەر هەموو سەروی جۆلاکی، بگرە سەرەکە فەڵیشی لە ژێر دایها گوڵینگەی زەرد و سووردا غەرق بووبوو. هەمان زەلام وەک بوخچەیەکی زۆر سووک بم، هەردوو دەستی خستە بن باڵەکانم، سووکێ بەرزی کردمەوە و خستمیە ناو ئامێزی ننکم. بە ترسی گرتنەوەی گۆزەیەک نەبا بشکێ منی گرتەوە و هەردوو چنگی چنگەڵ ئاسای لە من گیر کرد و توند بەرزەفتی کردم. کابرای ڕەشتاڵە شەپێکی پانی لە کەفەڵی ئێسرەکەدا تا لە کاروان دوا نەکەوێ. شەپێکی وا توند کە کڵاو و جامانەکەی لەگەڵ خوار ببێ. نەنکم هەر زوو هەردوو باسکی تێوە ئاڵاندم. منی خستە ناو هەناوی خۆی. کە زانی مات و مەلوول و لە باوەشیدا هەڵدەلەرزم و بۆ ئەوەی ترس بڕەوێتەوە دووسێ جاران بە دەنگێکی نووساوە کە هەستم بە زرنگەی خەم دەکرد تیایدا وتی، ڕۆڵە شیرینەکەم خەم مەخۆ، یەک دوو مانگ لەو کوێستانە خۆشە لای خزمان دەبین، پاشان کە زستان هات دەچینەوە بۆ شار. لەوە دەچوو سەرم گێژ بخوا و ببورێمەوە، گەر لە ناو هەناوی قوپاوینێنێدا بەند نەبوومایە، لەسەر ئێسترەکە دەکەوتمە خوارێ و بێ شک پەراسوەکانم لە ژێر سمی ئێسترەکەدا دەشکان. دەنێو هەراوهوریای خزماندا کە دەیانویست دڵنیا بن کە کەس لە کاروان جێ نەماوە، گوێم لە نەنێ بوو دەیوت، تا ئەوەی گوێزی ساغت لێ نەیەت نایینەوە، قەولە لەوێ باشترین حەکیم بتبینێ. بێباک لەو بەڵێنە. من لە خەمی ئەوەدا بووم گوڵەکەم لە ناو چنگما نەپروێ. ئان و سات هاوپۆلەکانم لە هەموو لایەکەوە بانگیان دەکردم. بە دەم بای غار و بە گورگە لۆقە ڕووە مەکتەب و کۆڵانەکەیان پڕ کردبوو لە هەرا و قاوقیش. هەتاوی زیوین بە شەرمەوە دادەڕژا و خۆی لە دیوارەکان هەڵدەسوو. ئەو کاتە بوو کە چۆلەکەکان لە سەربان و درەختەکان و دیوارەکان و دار عەلەتریکەکان نەدەسرەوتن. هەوایان بەسەر سەرمەوە شەق دەکرد و فڕکە فڕکی باڵیان و تەقەتەقی ناڵی هێسترەکە کە بەر بەردەکان دەکەوت تەواوێک غەمگینی دەکردم. نەنکیشم بوو ئەوەی بە درۆ دڵخۆشم کا و لەو بێدەنگییە دەرم بێنێ. دەمی لە گوێم نزیک خستەوە و وتی. لە کوێستان تا هاوین دەڕوا دەتوانی ببیتەوە بە شوان، کە چووینە شاریش مەکتەبەکەت تەواو کە، باوکت لەوێ کۆشکێکی کڕیوە. دەڵێن نە بکەی نە بخۆی، هەر تەماشای بکەی. دەمویست لێی بپرسم ئاخۆ دێینەوە ئێرە یان نا، بەڵام دیسانەوە قوڕگم گیرا و فرمێسک لە چاوانما دەکوڵا. زوو زووش نەنە دەیپرسی، گوێت لێیە کوڕەکەم ها، گوێت لێیە؟ من لەوە مردووتر بووم گوێم لێ بێ. بەدەم ڕێوە لە ناو تەپوتۆزی کارواندا نوقم دەبووین و نەنێ هەر قسەی دەکرد و نەیدەبڕیەوە. گوایە لەوێ هەموو شەوێک حەکایەتم بۆ دەگێڕێتەوە، حەکایەتی تازە کە من لە ژیانما گوێم لێ نەبووە. هەر زوو چاوەکانم پڕ بوون لە فرمێسک، لە لووتمەوە دادەڕژانە ناو قوڕگم و هەستم بە سوێری فرمێسکەکان دەکرد. لە دواجاردا و لە دوورەوە تارمایی باوکم و دایکم و خوشک و براکانم لێ تێکەڵ بوون کە بە شەرمەوە دەستیان هەڵدەبڕی تا لە یەکدی وێڵ بووین، بە حەسرەتەوە هەر ئاوڕم لێ ئەدانەوە. وام هەست دەکرد من ڕەوە گۆڕستان دەبن تا بمنێژن نەک ڕەوە کوێستان و حەکیمی لێزان. نەنکم توندتر هەردوو باسکی زۆر لاوازی تێوەرێنام. منی بە سنگیەوە قرساندبوو تا بەر نەبمەوە. من وەک لاشەیەکی بێ گیان دەلەنگیمەوە. نەنێ بە زەحمەتێکەوە دەویست لە ناو باوەشی سارد و سڕی خۆیدا بەندم کا. نەک هەر ئەوە. وام زەن دەکرد دەیەوێ بمخاتە ناو هەناوی خۆی، بە هەر چوارلادا ئاوڕم دەدایەوە. ئەوە خوایە لە ناو کوڕ و کچەکانی گەڕەکدا هەر بە ڕێکەوت لەو بەرەبەیانی سەفەر و مردنەدا شیرین ببینم. من بۆ بۆن و ڕەنگ و دەنگی ئەو دەگەڕام، دەمویست هەتا زووە لە گریان ژیر ببمەوە و بەرچاوانم ڕوون بێتەوە. تا ئەو حەدەی دەگەمە بەردەمی خانووەکەیان، بەڵکو ئەو خوایە لە ژێر سێبەری چڕی شاتووەکەدا لە ناکاو دەربکەوێ و من ببینێ نەخۆش و غەمگین بۆ دواجار بە هەردوو چاوانم، بە هەردوو دەست. بە ڕۆحی کڵۆڵ و بریندار و دڵی سیسم سڵاوی ماڵئاوایی لێ بکەم و گوڵەکەی بۆ هەڵبدەم. من لەو ستوونی نوورە دەگەڕام کە لە بەردەم دەرگای دارینی نەخشەدار بە وێنەی دوو تاوس بە دەوری خۆیدا گەردەلوولێکی ڕەنگین دروست دەکات. هێزم نەبوو، دەنا خۆم لە باوەشی نەنکم ڕادەپسکاند و لە دەست ئەو کاروانە دڵڕەقە خۆم قورتار دەکرد. خۆم لە ناو ڕەز و باخەکاندا دەشاردەوە، لە ناو ئەشکەوت و ژێر کەپکە شاخی بن کۆڵدا، لە نێو لق و پۆپی پیرەدرەختێکدا تا شیرینم نەبینیایە نەدەڕۆیشتم. باریک و بنێس برزم لێ بڕابوو، دەنا لە هێسترەکە خۆم دەخستە خوارێ و تا سەر خەرەندەکە غارم دەدا و لەو شوێنەی کە بزنەکەم هەڵدێرا، منیش خۆم هەڵدەدا. بەڵام نا، هەتا گەر دوا دیتن و دوا دڵنیایی من بێ لەوەی شیرین ماوە و دەیبینم، دەبوو هەر چاوەڕێ بکەم و ئەو گوڵەی ماڵئاوایی بۆ هەڵبدەم، ئەو گوڵەی لە بەیانییەوە هەناسەی پیسی نەخۆشێکی وەک من هەڵدەمژێ و کەچی نایەوێ ژاکاو و سیس بێ. گوڵەکەم لەوە نەبەستر بوو بمرێ. هێشتا بۆن و بەرامەی بەیانی لێ خۆش دەهات و ڕەنگ و بۆی بە من دەبەخشی، هەر دەگەڕام و چاوانم دەگێڕا کە ئەو تارمایە پاک و ڕۆشنە لە ناو مناڵەکانەوە دیار بکەوێ و بمبینێ. هاوپۆلەکانم هەر بە دوامەوە بوون. ئەوەندە نزیک بوونەوە دەترسام هێستری چەمووش بە لووشکەیەک دەم و دانی یەکیان بهاڕێ. گەر ئەو زاق و زریقە نەبوایە وا مەزندە دەکرد کە تەرمی من بەڕێ دەکەن. تاوێک هار و تاوێک خامۆش دەبوون. لەوە دەچوو هەندێکیان بەدەم زرمەزلێ و قەهرەوە بڵێن خۆزگەمان بە خۆت، چش لە نەخۆشی و دەرد، خۆ قوتارت بوو لە مەکتەب. وام هەست دەکرد بڵێن لەیادمان مەکە، هەموو لە خەمتداین، کە چاک بوویتەوە وەرەوە، بۆ کوێ دەڕۆی، چەندە نەخۆش و هیلاکیت. خۆ جارجاریش هەڵوەز و داوەزی دوور بە دووریان لە مەزاق و گاڵتە پێکردن دەچوو، گاڵتە بە من، بە شوانێکی دۆڕاو کە نەبوو بە عاشق، نەبوو بە شاعیر، بە منێک، بە منێک کە بە تەنها لە ڕەسم و وەرزش دەرچووبووم، ئەو قوتابیە تەمەڵەی هەرگیز سروودەکانی پێ لەبەر نەکرا. دوو ڕۆژ و فاتیحاکەی بیر دەچووەوە. تا دەهات کۆڵان پڕ دەبوو لە پیاوی بە پەلە و خەواڵ و ڕاکردوو بە دوای کاروباردا. چەندین ژنی دامەنشۆڕ تەشک و تیرێژی کراس و کەواکانیان لە زەویەکە دەخشی و تەنکە تۆزێکیان لێ دەما. من خەیاڵم هەر لەوەدا بوو بگەمە بە دەرگای ماڵی شیرین و بە یادی هێنانی گوڵە کێویەکان لەو بەیانیانەی کە چاوەڕێی دەکردم لە مەکتەب ئەم گوڵە هەتیو و ماندووەی بۆ فڕێ بدەم. تا دەهات لە شاتۆکەیان نزیک دەبوومەوە، درگای کڵۆم دراویان تاسانمی لەسەر پشتی ئێسترەکەوە تا بۆم کرا سەرم هەڵبڕی و سەیری ناو حەوشە و سەربانەکەیانم کرد. کە گەیشتینە ئاستی خانوەکەیان دووسێ جار و لەسەر یەک دی و زۆر بە توندی. بە پێی ڕاستم لە تەنیشتەوە لە ورگی هێسترەکەم دەدا، لاقەکانم کورتتر بوون لەوەی بگەنە بنسکی. بێ ئاگا لە خۆم، لە قەپرغەی هێسترەکەم دەدا و چەواشە دەبوو، ئەوەندە غەمگین و توڕە بووم، دەمویست پەراسووەکانی بشکێنم. دەمویست تا زووە و لە تخوبی ماڵی شیرین تێنەپەڕیوین، لە دەرگا و دیواری حەوشەکەیان نزیکتر ببمەوە. نەنکم پەرێشان و شپرزە، جڵەوی ئێسرەکەی توند دەکردەوە تا بێتەوە سەر ڕاستە ڕێ و خۆی لە دیوارەکە نەخشێنێ. من بە پاژنە پێ و وەک شێت و هار دڵڕەقانە لە قەپرغەی هێسترەکەم دەدا و هەستم بەوە دەکرد کە گۆشتی تورتی لەژێر هەردوو گزینگمدا دەلەرزی و دەم دەمیش ماسولکەکانی ڕادەتەکین. ئەوەندە لە دیواری پێشەوەی خانووەکە نزیک بۆوە کە من دەمتوانی زۆر بە ئاسانی ناو حەوشەکە ببینم. بە پەلە گوڵەکەم گواستەوە دەستی چەپم تا چی زووە دەستی ڕاستم لە دیوارەکە بخشێنم. وەک نەنکم ئەو وەختەی کە بە هەردوو دەستی خۆڵی سەر گۆڕی پیاوچاکێک دەماشێتەوە. خۆڵێک لە ناو لەپی ئارەقاویمدا دەخوسا و وشک دەبۆوە. خۆڵێک تێکەڵ بە بۆنی جەماوی گوڵەکەی ناو لەپم. چاوەکانم دەگێڕا، چاوەکانم لە ناو حەوشەکەدا لە سەربانەکەدا جێمان، بەسەر دەرگاکەوە، لەسەر شاپەڕە گرنج گرنجەکانی باڵی کشاوی هەردوو تاوسەکەی سەر دەرگا. نەخێر، هیچ هەست و خوستێکی ئادەمیانە لەو ناوە نەبوو. نەمدی، نەمبیست، هیچ جوڵە و هەناسە و دەنگێک، هیچ پارچە جلێک بەسەر تەنافەکەوە بەدەم باوە نەدەشنایەوە. کوپەی ئاوەکەش لە جێی جارانی نەمابوو. لە کپی و خامۆشی ناو حەوشەکە دڵم خاو بۆوە. چەند گەڵایەکم لە شاتۆکە بچڕی و خستمە بەر باخەڵم. لە تاریکی بن هەیوانەکە ڕامام کە هەتاوی بەیانی نەیتوانیبوو ڕایی بنێ. لەگەڵ خشەخشی سۆڵێک و بەدوایدا تاق و تریقی قاپ قاپێک و ئاگا هاتمەوە. لە کوێوە دەهات نەمدەزانی. خشەخشی کراسێک دەهاتە بەرگوێم، لەو خشەخشە و ورشەیە دەچوو کە لەو چەند بەیانیەدا بەدەم سەمای شیرینەوە لە دەوری سۆباکە گوێبیستی دەبووم. پتر لە ورشەی ناسکی فڕینی مەلێک دەچوو کە هێشتا لەسەر خاکە و باڵ لێک دەدا و لە بن پێیەوە دەفڕێ یان لە شنەشنی گەڵاکانی شاتۆکە بچێ ئەو وەختەی بگری بۆ ئەوەی کە ئیدی من و شیرینەکەم تا ئەبەد لە یەکدی دابڕێین و لە ژێر ئەو درەختەدا چی دیکە جۆلانێ ناکەین. لە داخانا و بێ ئاگا لە خۆم گوڵەکەی ناو سنگی چەپم هەڵدەگڵۆفی و دەمپروان. هەر زوو دەستی گرژم کردەوە و لێگەڕام گوڵەکەم هەناسەیەک بدا و ترسام پەڕەکانی هەڵوەرێن. دەبوو نەهێڵم بژاکێ. ئەوە خوایە شیرین دەربکەوێ، دەستێک بەرز بکەمەوە ماڵئاوای لێ بکەم و گوڵەکەی بۆ هەڵبدەم. زەردەخەنێکی درۆ بخەمە سەر لێوانم و بیژیانە چاوێک دابگرم و یانی ها مەترسە دێمەوە. نەنکم دیزانی من فەرادی ناو حکایەتەکانی ئەو نیم. بەڵام خۆ دەشیزانی چەندە وەڕس و بێزارم، چەندە شپرزە و ماندووی ناو ئەم سەفەرەم. هەستی دەکرد لەژێر سێبەری چڕی شاتووەکە چۆن پەلەپەل دڵم لێ دەدا و حەجمانم لەبەر بڕاوە. بە میهرێکەوە هەردوو باڵی کردبووە تا ئازارانەتر لەناو باوەشیدا شنەشن بکەم و بجوڵێم. گوێم لە هەناسەی پیر و خاوی نەنکم بوو، لە قرخەقرخی سینەی بەتاڵی، لە لەرزە لەرزینی سەری کە جارناجار دەکەوت و چەناگەی ڕەقی وەک نووکە بەردێک تیژ لە تەپڵی سەرم دەچەقی. لە خیزەخیزێک کە لە قورتی داقوپاوی هەردوو مەمکی ترچەکانیەوە دەهات و دەیترساندم. ترسی ئەوەی لەو کوێستانە دوورە بمرێ و تەنیا جێم بێڵێ. من و خەیاڵی دۆڕاوی شیرین بەجێ بێڵێ. بمرێ و یەکێک لە حەکایەتە کۆنەکانی تەواو نەکا و من لە ناو ترسی خۆم و کورتە باڵا و شەموولەکانی ناو چیرۆکەکەی بەجێ بێڵێ. لەو دووڕیانەی کە کوڕە کەچەڵ تیاما و ڕاماوە، نازانێ ئاخو کام ڕێگەیان هەڵبژێرێ. وەک ئەوەی هەست بۆ ترسەم کە. چرپەی خنکاو و نووزەی لاوازی ڕژایە ڕۆحمەوە. مەترسێ ڕۆڵە شیرینەکەم. نەنکت خوا نایکوژێ تا لە شایەکە تاڵ نەپەڕێ. نوزەی پڕ میهر و مردووی نەنێ ئەو ترسەی ناو دڵمی لە ناو نەبرد. نیگەران، بە دەم لێوە لەرزەوە دەگریام. بیرم لەوە دەکردەوە چەندە دڵڕەق بوون دایکە و باوکە و برا و خوشکەکانم، خاڵ و مام و پوورەکانم، هەر هەموو ئامۆزا و خاڵۆزاکانم. چۆن دڵیان هات من و پیرەژنێکی زۆر کەنەفت، سەرلەرزی و لە گوێی گۆڕدا بێ بەزەیانە بدەنە دەست کاروانێک کە جگە لە تۆز و خۆڵ لە دوای خۆیەوە هیچی دیکە جێ ناهێڵێ، تۆز و خۆڵێک کە من و نەنکم هەڵمان دەمژی. لە بەیانییەکی وا زوودا کە بە تەنها لە ناو حکایەتەکان یان لە خەونەکاندا وا دەست و برد و لە ناکاودا هەر هەموو شتەکان دەست پێ دەکەن و. هەرواش کۆتاییان دێ. نازانم بۆچی لەو ئان و ساتەدا پەلاماری شێتانەی گورگێکی بۆرم بیرکەوتەوە کە بە مناڵی دیبووم لە ڕانە مەڕەکەمانی دا و زەندەقی بەرخێکی ڕژاند کە بێ ئاگا لە خۆی لەبەر گوانی داکیدا هەر چوارپەلی شکا و کەوت و مرد. یەکەم جارم بوو بە زیندوێتی چاوانی گورگێک ببینم کە تەنها بینینی بەرخ بکوژێ. هەرگیز لە یادم ناچێ. باوکم بەو شەوە بێ ئەوەی بزانێ گورگەکە لە کوێوە هەڵمەتی هێنا و لە کوێوە دەرباز بوو، بە پەلە ساچمەزەنەکەی سوار کرد و تەققەی لە دار و بەردە کرد. تەقینەوەی ساچمەکان کە بەر بەردەکان دەکەوت، پزیسک و ڕژانی بروسکە و گڕێکی عومر کورتی لەو دەوروبەرەدا بڵاو دەکردەوە. سەدای تەقینەوەی ساچمەکان دە نێو خەرەندەکەدا و لە ناو شاخان و ئاسمان دەنگی دەدایەوە. ئەو هەرا و سەدایە وای کرد مەڕەکان بتۆقن و گێژ و وێژ بە ناو یەکدیدا بێن و بچن و ئۆقرە نەگرن. ئەو سەدا و شەقژنی ساچمە لە هەوادا مەلەکانی لە هێلانەکان تەراند. مار و مێرووی لە کونان وەجوڵە خست. شپرزەبوونی هەواش گەڵای درەختەکانی خستە سەر لەرزین کە بە پرتاو چوونە سەر بەرخەکە. دایکەکەی بە قەهرێکی زۆرەوە دەیلیستەوە و دەیباعاند. من دەمزانی ئەوەیان باعەباعی ناو ڕانی ساز و سەنتوور و زین نییە. لەوە دەچوو بگری. دایکی من بە قەدەر ئەو مەڕە منی نەلیستەوە. باوکم بۆ مەرگی بەرخەکەی گریا، کەچی بۆ نەخۆشی و سەفەری من نەگریا. دوای ئەو شەو شوومە بوو کە لە ناوەڕاستی حیکایەتەکان نەنکم هەراسان دەکرد و دەمپرسی، نەنێ گیان بۆچی دەبێ گورگ مەڕ بخوات؟ هەر هەمان وەڵامی ئامادەی پێ بوو کە هەرگیز من دڵم بەو وەڵامە خۆش نەدەبوو. ئەوەندەی تر تووڕە و بێ ئۆقرەی دەکردم. زێدە جەرگم. شێر و پڵنگ ئاسک دەخۆن. گورگ مەڕ دەخوا و مەڕیش گیا دەخوا. وازم نەدەهێنا و دەمپرسی بۆچی وایە نەنێ؟ دەستەپاچە و بێچارە و ماندوو بە وەڵامێکی دروست دروست لە نەزەر خۆی دەویست لە پرسیارەکانم ڕابکا و قورتاری بێ. کوڕەکەم، خودا کەڵپە و چڕنووکی بە شێر و پڵنگ و گورگ بەخشیوە. مەحاڵ بوو دڵم ئاو بخواتەوە و نینۆکەکانی خۆم دەکرۆشت و تەنگەداوتر لە هەموو کاتێک زۆرتر دەمپرسی، ئەی بۆچی کەڵبە و چڕنووکی نەدا بە مەڕ؟ شپرزە و بەپەلە دەویست بگەڕێتەوە لای پاڵەوانەکەی و حکایەتەکەم بۆ تەواو بکا، من نەمدەهێشت. نەنێ گیان، بەرخ و مەڕ و بزن کە ئەوەندە گوناه بن و بخورێن، دەچنە بەهەشت یان جەهەنەم؟ ئیدی تەواو بەندی تەحەمولی دەپچڕا و دەستی بە یەکدا دەدا و سوێندی دەخوارد کە ئەگەر واز نەهێنم دەچێت دەنوێ و ئەوەشیان دوا حەکایەتی دەبێت کە بۆ منی بگێڕێتەوە. ئیدی مانی دەگرت و نقەی نەدەکرد. لە بەردەم ترسی نەنێ لە خودا و لە پرسیارە سەرەخۆرەکانی خۆمدا منیش مات و مەلوول دادەنیشتم کە دەیزانی لە بەردەم دۆشدامانی ئەودا منیش خامۆش و وەڕسم دەهاتە دەنگ و سوێندی دەدام کە ئیتر واز لەو جۆرە پرسیارانە بێنم و پێی دەوتم مەهێڵە شەیتان بچێتە دڵتەوە خوا خۆی حەکیمە و دەزانێ بۆ گورگ مەڕ دەخوا و مەڕیش گیا. شەوەهای شەو هەراسانیم دەکرد و ئیدی شەوانی من و نەنێ پڕ ببوو لە شەڕی ئاشتی و پرسیار و گومان و حیکایەتە غەمگینەکان. بێ ئاگا لە خۆم لە باوەشی نەنێدا هەڵدەلەرزیم و بە درێژایی ئەو کۆڵانە و ڕێگاکە دوو چاوی سوور و پڕ خوێنی ئەو گورگە لە پێشمەوە بوون. دەویست پەلاماری هێسترەکە بدا، هەمیشە گورگ پەلاماری ئەو مەڕە دەدا کە کەوتووەتە دواوەی هەموو مەڕ و بزنەکان. من و نەنکیشم لەو کاروانەدا دوا کەس بووین کە لەسەر هێسترەکە دەلەنگینەوە. دەترسام شەو دابێ و هەر بە ڕێگەوە بین. لەناکاو دەمپرسی، نەنیە کەی دەگەینە کوێستان؟ پێی سەیر بوو، گوێ لە دەنگم بوو. لە خۆشیانا وتی، دوو شەوی تر. ئیدی تەواو. من هەترشم چوو. هەموو شتێک، هەر بەڵا و کارەساتێک لە ناو تاریکی شەو و ئەو شاخ و داخانەدا سەیر نابێ گەر بقەومێ. ئەوەندەی تر زەندەقم ڕژا. کە هێدی هێدی ورشە ورشی کراس و گەڵا و فڕکە فڕکی شیرینی باڵی مەلان لە گوێمدا نەدەما. تا پتر لە ماڵی شیرین دوورتر دەکەوتمەوە، گوێم لە لوورە لووری گورگان دەبوو کە لە هەزار لاوە هەراسانی دەکردم. دوو چاوی خوێنینی گورگ وان لە پێشمەوە و تارمایی ڕۆشنی شیرینیش لە دوامەوە هەر دەرنەکەوت. دەمویست سەرم لە نێوان هەردوو مەمکی چرچە و بنێلکمدا نقوم کەم و هەردوو پەڕەی گوێم دابخەن و گوێم لە هیچ نەبێ. دەدوت کەلی سەرم ئەشکەوتێکە و لوورەی گورجێک تێیدا دەنگ دەداتەوە. لە ترسانا پتر خۆم ئاخنیە ناو باوەشی سست و متبووم و هەناسەم لە سینەمدا خنکاندبوو. ئەوەندە بێ جوڵە و سست کە نەنکم بترسێ و ڕامتەکێنێ و دڵنیا بێ کە ماوم و هەناسە دەدەم. چرپاندی، هەنسک هەڵمەدە هەموو کەسەکەم، چاک دەبیتەوە، چاک دەبیتەوە و بە یەکەوە دەگەڕێینەوە ئێرە. سەیری گوڵە ژاکاوەکەی ناو دەستی خۆم کرد و گریام. هەموو جار پێم دەوت گوڵەکە بە ماچێک بێ شەرمانە ڕوومەتی لای ڕاستەی لە دەمم نزیک دەخستەوە، مەکرباسانە دەیوت دەزوو دەزوو. نەمدەوێرا، گەر کەسیش دیار نەبوایە هەر نەمدەوێرا. گوڵەکەم بێ ماچ دەبەخشی. من هەرگیز شیرینم ماچ نەکرد، چونکە دایکم هەمیشە سەدباری دەکردەوە کە هەموو کچانی گەڕەک خوشکن و ماچیان لە من حەرامە. هەنسکم هەڵدەدا، ئیدی کێ هەیە لەو کوێستانە باسی مەرگی بزنە خۆشەویستەکەمی بۆ بکەم؟ بەدەم ڕێوە ملم شکا، ئەوەندەی ئاوەڕ بدەمەوە و خۆم و نەنکم لەسەر ئێسترەکە لاسەنگ بین. هێدی هێدی هەراوزەنای کۆڵان لە گوێم دادەمرد و نەدەما، تا دەهات چۆڵ و خامۆشتر دەبوو. لەناو ئەو ترسەی خۆمدا ئیدی من هیچ سرتە و ورتەیەکم نەدەبیست، کە نەنکم زانی واز ناهێنم و بە هەردوولادا مل دەسوڕێنم و ئاوڕی دواوە دەدەمەوە. باوەشی ئەویش دونیا لێ تاریک کردبووم. بە هەر زەحمەتێکەوە بێ تێیگەیاندم کە دەیەوێ بەرزم کاتەوە و وا بکات کە ڕوومان لە یەکدی بێ و منیش بتوانم سەربەستانە بە کامی دڵ دوور بڕوانم. لە بن باڵی نەنکمەوە تا چاو بڕدەکا دەمڕوانی و کەسێکم نەبینی. ڕۆحی شیرین، تارمایەکەی، ستوونێک لە ڕۆشنایی باڵای خۆی دەربکەوێ و من فریا بکەوم گوڵەکەی بۆ هەڵبدەم. چاوانم ڕەشکە و پێشکی دەکرد و هیچم نەدەدی. بەلای ڕاستدا ڕوانیم بەسەر ڕزی دار هەنارە زڕەکانەوە، ڕۆ خەرەندەکە چاوەکانم ئازاد کردن. بە تەمای ئەوەی لەمەودوا دوور چاوانی دێڵم ڕۆشنتر بکەنەوە، کەچی لە قوڵای خەرەندەکەوە تەمومژێکی تەنک ڕۆ ئاسمان بەرز و بەرزتر دەبووە و بەسەر هەردوو لێواری خەرەندەکە دەکشا و پەلەی بوو بگاتە ناو ڕەزی دار هەنارە زڕەکان و هەرواش بوو. لە چاوتروکانێکدا لە تەمێکی سووکەوە چڕ و چڕتر دەبووە و بە ناو دار هەنارەکاندا پێچی دەخواردەوە. هەروەک ئەوەی هێشتا لە ناو حیکایەتەکانی نەنکمدا بم و تەمێکی چڕ غەرقم کا. تەم و مژەکە تا دەهات و دەکشا و ڕەزەکەی لە چاوانم دەشاردەوە. یەکە یەکەی ماڵەکانی گەڕەکی خوارێ تەم و مژ میهری نواند و کەمێک خۆی گران کرد و وەک ئەوەی گەمەیەکم لەگەڵدا بکا و پێم بڵێ هەتا نەهاتووم لەو گەردەلوولە بستە باڵایە بڕوانە. هەرواش بوو. کشانی تەم بۆ سڕی سەر ئاسمانی ڕەزەکە نەگەیشت بۆ ناو کۆڵانەکەی ئێمە. بەڵام دەهات ئاسمان و خۆری لێ دەشاردمەوە. بە پەلە ڕوانیم دوور تا ئەو شوێنەی مەزەندەم دەکرد بەر قاپیەکەی ماڵی شیرین بێ. لەو دوورەوە، دەنێو باڵای بە ناو یەکدیدا سووڕاوی کۆمەڵێک ژنی عەبا بەسەر کە بە هەشتاوی دەهاتن و دات و فیغانیان دەگەیشتە گوێم، گەردەلوولێک لە ڕۆشناییم دەبینی. لە ناو تەپ و تۆزی هەڵساو لە بەرپێی ژنەکان و تەم و مژی لەسەر خۆ کشاو لێم ون دەبوو. پاشان دەهاتەوە. لە پشت فرمێسکەکانی خۆمەوە ئەو ستوونی نوورەم دەبینی کە دەیخواست لە تەم و مژدا نەخنکێ و فریام بکەوێ. تاوتاوێک تارمایی ئەو ڕووناکییە باڵای دەکرد و تاوێکی دیکە ئەوەندەی بستێکی دەمایەوە و لە تەمدا دەکوژایەوە و لە تەپ و تۆزی بەجێماو لە تەشک و تیرێژی کراس و کەوا و عەبای ژنەکاندا دەخنکا. تاوێک خەنی دەکردم و تاوێک غەمگین. هەر دەهات و هەوڵی دەدا لە ناو ئەو تەم و مژەدا لە درەوشانەوەی خۆی نەکەوێ. دەدوت چرایەکە و کز دەسووتێ. دوا پرتەوی گڕی مۆمێکە و نایەوێ بفەوتێ. لەو دوورەوە لە دوو چاوی تەڕ و پڕ لە باق و بریق دەچوو کە دەنێو تەپ و تۆزی جێماو لە کاروان جێماو لە کۆمەڵی ژنی عەبا بەسەر و دەم بە هاوار جێماو ڕاکردوو لە ترسی کشانی تەمێکی چڕ. بۆ من دەبریسکانەوە. دەکوژانەوە و دەبریسکانەوە. هەر دەتوت لە گۆمەکی بەفراودا هەڵکێشراوم وەها هەڵدەلەرزیم و دانەچۆقەم پێکەوتبوو. ملم بە هەردوولادا دەکەوت. بە زۆر سەرم ڕاگیر دەکرد و لە بن باڵی ڕاست و چەپی نەتکمەوە، دەمویست ئەو تۆزە نوورە، ئەو گەردەلوولە ڕەنگین و جێماوە بدۆزمەوە. ئەو تۆزە نوورەی گەمەی بە ڕەشی عەباکان دەکرد. من بە هەویای هەڵاتنی هەتاوی ئەو بووم لە ناو تەم و تاریکی ئەو ژنە عەبا بەسەرانەدا. هەندێ جار ئەو تارماییە وەها دەدرەوشایەوە کە بە شەوارەی دەخستم. هەر دەتوت ڕاستەوخۆ دەڕوانمە دوو خۆر. دەتوت خۆی لادەدا ئەو نوورە پاکە، خۆی گرمۆڵە دەکرد، خۆی لادەدا تا نەکەوێتە بن دەست و پێیان، لە ترسانا بزر دەبوو، پاشان وەدەر دەکەوتەوە. دڵی خۆم خۆش دەکرد کە ئەو تارمایەی گەمە لەگەڵ چاوەکانم دەکا، گەمە بە خەیاڵ و خولیام دەکا، هەر دەبێ تارمای شیرینی شیرین بێ. ڕۆشنایی دەوری تارمایەکە لە ڕاکردن ماندوو نەدەبوو، هەر هەمان نواڵی پاکی دەوری باڵاکەی لەو بەیانیە جوانەدا کە لە دەوری سۆپاکە سەمای دەکرد و گڕ و گەرمی و ڕووناکی بە ڕۆحی سارد و تاریکی دەبەخشی. نەمدەزانی ئاخۆ ماوە یا مردووە. نەمدەزانی چەندەها شەو و ڕۆژ نەخۆشی و لەجێکەوتنم لێکدی کردووین. لە ناو سیحری ئەو بەیانەدا و ڕێکەوتنی مردووانەی ئەو کاروانی کتوپڕ هات و منی لە پێ خەفە ساردەکەم دزی هەر لە خەون و خەیاڵ دەچوو. وردبوونەوە و گەڕان و تێڕامانم لە سێبەری ئەو هەموو ڕەنگە پەرش و بڵاوەی دەوری تارماییە خۆشەویستەکەم گێژ و کاس و وڕیان کردم. دەتوت هاوار و ناڵە و گریانی ژنە عەبابەسەرەکان تەمەکە دەترسێنێ و لەگەڵ هەر زریکەیەک تەمەکە چەند هەنگاوێک دەڕەویەوە. لە پاشیدا ئەو ژنانە وەک ئازیز مردەیەک بە چەپۆکان لە لا ڕوومەتی خۆیان دەدا. ببوون بە دیوارێکی ئەستوور و بڵند، نەیاندەهێشت نێوان من و ئەو نوورە بستە باڵایە تەواو کۆر بێتەوە، بەڵام خۆ نەشیاندەهێشت پێشیان بکەوێ. من هەر چاوەڕێ بووم خێراتر غار بدا و بەو هەنگاوە سستانەی فریام بکەوێ و بەر لە هەڵوەرینی پلکی گوڵەکان لە ناو چنگمدا بمگاتێ. دەمخواست تا زووە بە فرمێسک و ماچ گوڵەکەم بشۆمەوە و گەشاوەتر بۆی هەڵبدەم. تا ئەو مەودایی تەم و مژ لێ دەگەڕا لە سەربانی ماڵەکانم دەڕوانی، بەر قاپیەکان و ناو حەوشەکان. جگە لە ماڵی شیرین، زۆربەی خەڵکی لە بەردەرگا بە پێوەیان هەڵتروشکابوون. چ لە سەربانەکان و چ لە ناو حەوشەکاندا مەزن و مناڵم دەبینی کە تێک قژقژابوون. ژنەکانی بەردەرگا زۆر زەبوونانە و لارەمل لە منیان دەڕوانی. جاروبار پیاوانی سەروداوی کاروانەکە و نەنکم لە ژێر لێوەوە بە دەست بەرزکردنێکی قورسەوە سڵاویان لەو حەشامات و عەزازیلە دەساندەوە. سەپان و شوان و شێرە و مامەندم بینی جانتا بە شانەوە تەندروست و بزێو خۆیان دەگەیاندە کلکی هێسترەکە و من و نەنکم لاسەنگ دەبووین بە شەرمەوە، شەرم لەوەی کە من نەخۆشم و ئەوان تەندروست، بە درۆ بە ڕوویاندا دەخەنیمەوە، دەدوت دڵم خوێن دەدەڵێنێ. چ شەرمێکی گەورە و چ مردەنییەک بوو، بەسەر هێسترەکەوە وەک مناڵێکی چکۆڵە و جیقن دەلەنگیمەوە. هاوارم کرد خودایە بۆ نامکوژی، تۆ بۆ ڕقت لە منە؟ هاوارەکەم لە دڵما خنکا و سەد جار وتم خودایە گوم خوارد لە گووی سەگ. ئاخر نەنکم هەڕەشەی لێ کردبووم، دەیوت گەر خەیاڵ و ختۆرەی خراپ بە دڵتا هات، هەتا زووە پەشیمان بەرەوە، دەنا لای خوا ئاسانە هەردوو چاوانی کوێرکە. من حەزم دەکرد بەر ببمەوە و بکەومە ژێر هێسترەکە و ڕاست نەبمەوە. ئاخر دوای دۆڕانی شیرین و بزنەشێت من چی لە خۆم بکەم؟ سەرم هەڵدەبڕی و هەر تەمومژ بوو. سەرم نەوی کرد و لەو دووسێ دوکانەم ڕوانی کە تازە دەکرانەوە. لەو ژنە ڕەوەندە ماستفرۆشانەی بەردەمی چاخانەکە، لە چەندین کەری بارکراو بە سرووی بڕاوی ناو شاخان کە لەوە دەچوو خاوەنەکانیان لە ژوورەوە نان و ماستی بەیانی بخۆن. بە دەنگی نەنێ هاتمەوە سەر خۆم کە بە دەنگی بەرز ئایەتەل کورسی دەخوێند و فووی ساردی بەسەر سەری منا بڵاو دەکردەوە. من دەمزانی ئیدی تا دەگەین بە کوێستان لێ نابێتەوە. بەسەر سەرمەوە دیسانەوە ئەو پۆلە چۆلەکەم بینیەوە کە لەسەر شاتۆکەی بەردەمی ماڵی شیرینەوە بەسەر سەری من و کاروانەکەدا هەڵدەفڕین. نەمدەزانی چۆن دەتوانن ئەو تەمە چڕە شەق بکەن. چۆن لێکدی بزر نابن؟ هەر سەرەتا کێم بوو، دوا ئومێدم لەو بەیانی خەم و نەخۆشی و کۆچەدا لای نانەواکە بوو. هەموو کوڕ و کچەکانم ناسیەوە، هەموو ئەو ژن و پیاوانەی پەلەیانە زوو نانیان دەست بکەوێ. شەڕ و گێچەڵێکی زۆرم بیرکەوتەوە لەسەر نۆرەبڕی. شەڕی دەستەویەخە، تف و جوێن، من هەموو بەیانییەک نۆرەی خۆم بە شیرین دەبەخشی. دەمزانی چەندە شەرمن و دڵناسکە. لە ترسی باوکی هەمیشە بێ ئۆقرە دەستەکانی هەڵدەگڵۆفی و شپرزە و پەرێشان لە نانەکەی دەڕوانی. ئەویش بێباک قونی لە هەمووان دەکرد و چاو و بڕۆی لە گەڕەکە دوور دەخستەوە و بەدەم گۆرانی وتنەوە نانی پێوە دەدا، هەر هەمان گۆرانی. ئەرێ کردووتە عادەت گیانەکەم هەیوان دانیشتن، ئەرێ چاوان مەگێڕە جوانێ بۆ عاشق کوشتن. پاشان بێباکانە ئاوڕی دەدایەوە. چەند نانت دەوێ؟ بەڵام من مەرگی خۆم دەخواست و بزانم لەگەڵ کێیەتی نەک من. کەس نەیدەزانی شیرین وەک گەردەلوولێکی شین و ڕۆشن بە هەڵەداوان ئەم دەست و ئەو دەستی بە نانەکە دەکرد تاوەکو پەنجەکانی نەسووتێن. غاری دەدا تا فریای قاوەڵتی باوکی بکەوێ. من هەمیشە درەنگ نانم بەردەکەوت. نانەواکە هەمیشە سزای دەدام چونکە نۆرەی خۆم داوە بە شیرین. نانەوایەکی چاوباشقاڵ بە دەم گۆرانییەوە لە کچە پارچەڵەکانی دەڕوانی و بزەی دەهاتێ. بەیانییەکیان دوا کەس بووم هەر چاوەڕێ بووم. کەچی زۆڵانە لە ژێر سمێڵەوە خەنییەوە وتی خڕوخەپانە ها؟ پاشان بە پلارێکەوە وتی لێت نەگۆڕێ وابزانی تۆ فەرهادیت و ئەویش شیرین. من لەوە توڕەتر بووم گوێ لەو تیر و توانجانە بگرم. کە شیرین دوور دەکەوتەوە و دەگەیشتە ژێر شاتوەکە، من دڵم پڕ دەبوو لە گریان و هەناوم پڕ لە فرمێسک. بۆ دواجار و بە پەلە سەیری بەرنەمی نانەواخانەکەم کرد. خودا هاوار، شیرینم نەدی. لە حەیبەتا بە پەلە و شێتانە دوو چاوی دیکەم قەرز کرد و لە دار و دیوار ڕادەمام. لە دەرگا و پەنجەرە و قەنتەرەکان، لە قاڵدرمەکان کە دەچوونە سەربانەکان. لەو مناڵانەی لە ڕاکەڕاکی دوای کاروانەوە ڕزنە دەبوون. هەر دەگەڕام گەردەلوولی ئەو ڕووناکییە ڕەنگاوڕەنگە بدۆزمەوە کە لەناکاو لێم بزر بوو. سەرزەنشتی خۆم کرد کە نەدەبوو خافڵگیر بم. کۆڵانەکە تا دەهات لە دواوە بەرتەسک دەبوو و ژنە عەبابەسەرەکان ساتمەیان لێک دەکرد و تارمایە ڕۆشن و خۆشەویستەکەی منیان خستبووە ناو تەمومژ و گێژەڵۆکەیەکی تاریکەوە. دەمزانی ئەوەندە نابا و ئیدی لە پێچکدا کۆڵانەکەی خۆمان جێ دێڵین و دەکەوینە ناو کۆڵانێکی تەنگەبەرتر. پاشان دەچینەوە سەر ئەو ڕێبەردەڵانەی بە ناو شاخ و کێوەکاندا دەمانبات زارێکی گەلیەکی دەمکراوە کە تا مەودایەکی دوور ڕووبارێک بە دەم هاژە و خوڕەی کەفچڕینەوە لەگەڵمان ڕێبوارە تا ئەو وەختەی بە تەواوی لە ناو تەم و مژ و هاژی چەمی بە خوڕی خەرەندەکە بزر دەبین. کت و پڕ نەنکم و ئاگای هێنام چیتە ڕۆڵەکەم بۆ دەنگە نییە. لە دەنگی مردووی نێدا زنگانەوەی زەنگێکی ترسناکم 20. هەڵاوێکی گەرم و هەناسەیەکی بۆگەن دایگرتم. ناچار و بەپەلە دەموچاوم لە مێخەک بەندەکەی نزیک خستەوە. دەترسام بە بۆن بکەوم یان ئەو هەڵاوە قورس و گەنیەوە بمخنکێنێ. دوور دوور چاوانم بەسەر پنتێکی زۆر چکۆڵەوە ڕوابوو کە هێدی هێدی دەبوو بە خاڵێکی ڕۆشن. دوعام دەکرد و دەپاڕامەوە کە بەر لەوەی بگەینە ئەو پێچە کت و پڕ وەک ئەوەی کە لە حیکایەتەکانی نەنکم ڕوودەدا شیرین دەربکەوێ. گوڵەکەی بۆ هەڵبدەم، بە هەردوو چاوانی پڕ دەگریانم ماڵئاوایی لێ بکەم. هەموو دەنگەکان لە ڕۆحمدا دەمردن، هەموو ڕەنگەکان لە چاوانما دەکوژانەوە، کە لەم کاس زرنگەی دەهات، ورتە ورتی نەنێ بە دەم خوێندنی ئایەتەل کورسییەوە ئاراسانی کردبووم، ئەو ورتە ورتە. دەدوت بەردی ئەو شاخانەی و بەسەر مندا دەڕمێن. تەمەکە شەر دەهات و دەکشا و چڕتر دەبۆوە. خۆی لە دیوارەکان، دەرگاکان، دەرختەکان، مەردومەکان هەڵدەسوو. تا دەهات پان و بەرینتر دەبوو. هەر هەموو شتێکی لە خۆیەوە وەردەپێچا. زۆر چڕ و پڕ لە ناو قووڵایی خەرەندەکەوە هەڵدەکشا. تەنک تەنک بەسەر سەری هەموواندا لە ئاسمانەوە دەکشا. هەر زوو زانیم ئەوەندە نابا و ئەو تەمە هەر هەموو دنیا دادەپۆشێ، هەناسەش سوار دەکا، ئیدی هەموو کەسێک و شتێکم لێ بزر دەکا. وەک هەمیشە لە ناو ڕۆحی خەرەندەکەوە هەناسەی دەدا و دەتەنییەوە و یەکەمین شوێن کە داگیری دەکرد ئەو باخەی دار هەنارە زڕەکان بوو. هەڵدەکشا و ترۆپکی چیاکانی دەشاردەوە، دواجار ڕووەو ناو ماڵەکان گران دەکشا و هەر هەموومانی لە یەکدی بزر دەکرد. وای لێ دەهات کە من پیاڵە و قاپی ماستەکەی بەردەمم نەبینم، کە دەهات چ لە بەردەمی ماڵان بوایە، چ لە ژێر شاتۆکە و یان حەوشەی مەکتەب، شیرینی لە من ون دەکرد. هەتا گەر لە بەردەمی نانەواخانەکەش بوایە، گڕی تەنوورەکە نەیدەتوانی ئەو تەمە زۆر چڕە بڕەوێنێتەوە. گەر لەبەر مێگەل بوومایە، مەڕ و بزنەکانی لێ ون دەکردم. من دەمزانی کەی ئەو تەمە دەکشێ. چونکە بەر لەوە بزنە شێت عەقڵانە دەیقاڕاند و خۆی پێوە دەنووساندم. لاملی لە بەلەکم دەسوی. هەر لە دوای داڕژانی ئەو تەمەدا بوو کە شیرین دەهاتە ژێر باڵم، کەچی لەو بەیانی کۆچ و لێکدابڕانەدا چەندە ئەو ڕێکەوتە ناشرینە پەست و غەمگینی کردم. بەڵام نا. لە دوای نائومێدیەکی درێژخایەن دیسانەوە کەوتمەوە شنەشن و باڵەفڕە و شاگەشکەبوون، دوو چاو لە دوورەوە دەبریسکانەوە، دڕیامە تەمەکە دەدا، دوو چاوی گەورۆزنە و پڕگریان کە لەوە دەچوو ڕێ لە بەردەم تارمایەکی چکۆڵە و بستەباڵادا ڕۆشن بکەنەوە. لەبەردەم ڕۆحی گەردەلوولێکی ڕەنگاوڕەنگدا دڕ بە تەم و تاریکی بدا و بێت و بگاتە کاروان، دڵم خۆش بوو کە گوێم لە بەرێکەوتنی ناڵی ژێر سمی هەسترەکە و بەردەکانی سەر ڕێگا بوو. لە گوێمدا ئایەتەل کورسیەکەی نەنکم خۆش دەهات و هەتا دەهات توندتر بە باوەشی خۆیەوەی دەنووساندم. هەناسەم خێراتر، بەڵام هەر تەنگ و سوار، بە زۆر سەرم لە ژێر باڵی نەنکم دەرباز دەکرد. تاوەکو ئەو ڕۆحە درەوشاوەم لێ ون نەبێ، دەمزانی ئەوەیان دوا هەلە و دوا بەخت. هەر دەبوو مەزەندەی ئەوە بکەم کە ئەوەیان جگە لە ڕۆحی ڕۆشنی شیرین هیچ شتێکی دیکە نییە، لەوە دەچوو لە دوورەوە ئەو دوو چاوانەی ناو تەمەکە بگرین، چاوەکانی تا دەهات ڕوونتر و تەڕتر دەدرەوشانەوە، تا نزیکتر دەکەوتەوە من پتر لێی دەگەڕام گوڵەکەی ناو دەستم هەناسە بدا و ببوژێتەوە. بە پەلە و ڕۆح پەروەرانە بۆنم دەکرد. وام دەزانی گەر بۆنی نەکەم هەڵاوێکی بۆخن و بۆگن دەمخنکێنێ. خۆزگەم بوو خێراتر بێ و تەم شەق بکا و بگاتە لام، گەرما و گەرمی بۆنی هەناسە و فرمێسکەکانم لە گوڵەکە بکات. جاروبار چاوە ڕۆشنەکانی تارمایەکەم لێ بزر دەبوو، لە ناو گێژەڵۆکەی جەماوی ژنەکاندا دەخنکا و بابەخولەیان پێ دەکرد. ئەو کۆمەڵە ژنەی لەو بەیانیەدا وەک قەلەڕەش بە دەم گریانەوە دەیانقیقاند، لەناکاو لەناو ئەو تەمەدا ڕسکان، دەبوو هەر ئەوە بێ، کەسێک لە ئاواییدا مردووە، ئەوان دەچن گەرمەشین بە جۆشتر بکەن. تاوتاوێک تارمایی ئاشنا و ڕۆشنا بە ڕۆحم ئاوڕی لە ترسی دەدایەوە و بەو دەلیلەی بریسکەی چاوانی لە من دەکوژاندەوە. دەهات، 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 سوکەڵە و پێڵگرتوو، لەوم دەڕوانی و لە هەموو دنیا دابڕابووم. تەمومژ وەها لوولی کردین کە من تەواو لە کاروان دابڕابووم. بەلامەوە سەیر بوو کە نەنێ نەدەترسا لەو شاخ و داخانە رێ وێڵ بکەین. ئیدی من دڵم داخورپا، چونکە ویستم لە نەنکم بپرسم کە ئێمە واینە کوێ، کەچی نەنکم نووسا و دەرنەهات. ژنە دەم بە هاوارەکانیش ئەوەندە بە تاو دەهاتن کە لەگەڵ خۆیاندا ئەو تارمایە ڕۆشنەی منیان ڕادەماڵی و دەیانهێنا. نوورێکی تەواو پاک و ڕۆحی گڕگرتوو لەنا ئەو تەمە چڕەدا، سەرەتا خانووەکانی دەوروبەری لێ بەسر کردم. یەکە یەکە هێسترەکان و پیاوان و ژنانی ناو کاروان، دەرگا و پەنجەرەکان، چەندە بێ کەس و تەنیا بووم، بەسەر پشتی تەمێکەوە کە تاوێک ڕووەو سەر ترۆپکی شاخەکان هەڵیدەگرتم و تاوێکی تر ڕووەو قوڵایی خەرەندەکە. ترسام و تاس بردمیەوە، پتر خۆم گرمۆڵە کرد و پشتم وەها کوڕ کردەوە کە بڕبڕەی پشتم لەگەڵ یاژانی کرد. ڕۆحی تارمایە ڕۆشنەکەم وەک گێژ بووبێ بەملاو بەولادا دەکەوت و هەڵدەستایەوە. بێ ئاگا لە خۆم هاوارم کرد، شیرین، شیرین. نەنکم توند قرسانمی بە بەرسکی قوپاوی خۆیەوە تا هاوارەکەم دەرنەچێ و کاروان بڕەوێتەوە. تارمایەکە ڕۆشنتر لە جاران هەستایەوە و کەوتە دوام. سەرسام و ئەبڵەق بووم کە زانیم ئەو ڕۆحە شیرینە دەیەوێ بگات بە کاروان. دەمویست پێم بگا تاوەکو پێی بڵێم کە من چەندین شەو و ڕۆژ بەر لە سەفەر نەخۆش بووم، خەونم بە تۆوە بینیوە و ڕاچەنیوم، خەونی ترسناک بە هەڵدێرانی بزنەکەم. لە تۆم پرسیوە کەس پێی نەوتووی تۆ لە کوێی؟ دەمویست گوڵەکە هەڵبدەم تا ئەو تارماییە بە دوو چاوی ڕۆشن و داگیرساوی ناو ئەو تەمە سڕە ببینێ و هەڵی بگرێتەوە، بۆنی بکا و بزانێ هی منە. خۆزگەم دەخواست ئەو سەفەرە بە ناو تەمدا خەونێک بێ لە خەونە زۆرەکانی شەوانی سووتانم لە ناو گرانەتادا. ئاخر من بۆ هەمیشە زیندە خەونم دەدی. لە پۆل بە دیار لەوەڕی مەڕ و بزنەوە، لە ماڵ لە ژێر دارهەنجیرەکەی خۆمان و شاتۆکەی بەر ماڵی شیریندا، لە سەربان، هاوینان، تا خەو دەیبردمەوە، دەچوومە ناو شانشینی ئەستێرەکان، لەگەڵ مانگدا سەفەری شارانم دەکرد، هەر بە خەیاڵ، منی ترسنۆک، دەچوومە ناو باوەشی خۆشی شیرین و خۆم بە قژی پەخش و پڕی دادەپۆشی، بۆ ساتێک هەستم کرد کە زۆر لێم نزیک کەوتۆتەوە و دەمبینێ و دەیبینم. تەم و تاریکی. بۆتە شوورەی تەنکی چواردەورمان، لە قەد و باڵای ورد دەبوومەوە، گوێم زرنگایەوە، بە پڕوشەی هەناسەی شیرینی سۆزی ڕژاوی چاوانی دەیگریاندم. پەنجە بێ ئێسقانەکانی پەناگوێی وەک ئەو وەختەی لە بەردەمی سۆباکەدا ئارەقەیان دەردەدا، هەردوو کوڵمی سووتاوی پێڵوی دواکەوتووی سەر چاوەکانی کە من حەزم دەکرد هەڵیان بێنێ. تاوەکو خەم و قەهر و نەخۆشیم بۆ دواجار ببینێ. تاسکی پێم بسووتێ و لە ئامێزی خۆیم بگرێ و دیسانەوە لە ترسانا خۆم لە ناو خەرمانی قژی ئەودا بشارمەوە. ئەوەندە نزیک بوومەوە کە بۆنی بن گەردەنی کاسم کا و بۆنی سینە و بەرۆکی ساوای کەچی کتوپڕ لەگەڵ پرسیارێکی نەنکم ڕاچەنیم. ئەوە خەوتووی ڕۆڵەکەم. تەم لێ نەدەگەڕا بزانم وام لە کوێ توند لە ترسانا باوەشم کردووە بە سینە و مەمکی چرچ و داقوپاوی نەنکمدا. خودا چەندە تەنیا و هەتیو و غەمگین بووم. لە بری باوەشی نەرمی شیرین، کەوتمە ناو هەناوی بەتاڵی نەنکم کە خیزەخیزی سینەی تاکە دەنگێک بوو دەنێو ئەو تەمە تاریک و سڕەدا بیسەلمێنێ کە من هێشتا ماوم و نەمردووم. دوای خنکانێکی درێژخایەن پرسیم، دە کوێی نەنێ؟ مردووانە وتی. نازانم ڕۆڵە، گوێم لە زەنگۆڵی ملی هێسترەکانیش نییە، لەوە دەچێ لە کاروان دابڕابین. لە ناو ئەو زیندە خەوە خۆش و ناخۆشەدا چاوم لەو تارمایە ڕۆشنە نەدەتروکاند. دوور و نزیک دەکەوتەوە، هەر لەتری دەدا و هەڵدەستایەوە، لە نێو گەردەلوولی قەبە و بڵندی ژنە پرسەدارەکان ون دەبوو، تاوێک و پێشیان دەکەوتەوە، بەڵام تا دەهات تەمەکە چڕتر دادەڕژا و ئەو دوو چاوە ڕۆشنەی لێ ون دەکردم. ترسام ڕۆحی شیرین بێ و هەنگاوی ورد و چکۆلانەی ماندوانەی دەرەقەتی هەڵاتهەڵاتی کاروانەکە نەیەت. چاوەڕێ بووم کە ئەگەر ئەمجارەیان دەرکەوتەوە، نزیک بێ یان دوور، گوڵەکەی بۆ هەڵبدەم. بەڵکو ئەو خوایە بیبینێ و هەڵیبگرێ و بۆنی بکا. بۆنی هەناسەی منی نەخۆش، فرمێسکی گەرمم دەکرا لەو بەیانیەدا بەسەر پەڕەکانیەوە لە شەونم بچن. دڵم خۆش بوو، چونکە دوا هەوڵ و تەقەلای دەدا بزری نەکەم و بزرم نەکات. هەر دەدوو دەتەکمایە ڕێ دەکا. من بریسکەی چاوەکانی شیرینم دەناسیەوە، ڕووی ڕۆشنی، خەندەی شەرمنی سەر لێوانی، ئەو کاتەی دەیەوێ شتێک بڵێ و بۆی نایە. نیگای دەکردم. جوامێر و سوارچاکانە دەنوشتامەوە، دەنوشتامەوە تا ئەو ڕۆحە ماندووە بگرم و سواری هەسرەکەمی بکەم و ڕووە کوێستانان لەگەڵ خۆم بیبەم. دەدرەوشایەوە، دەتوت ڕۆحی جۆگەلەیەکە و لەژێر خۆرەتاوێکی پەنهاندا بریسکە بریسک خۆی ڕووت دەکاتەوە. بە ئاشکرا قژی درێژم دەدی، پەخش و پەرێشان، لە ژێر تەپوونیمی تەمەکەدا ئاونگی دەدەتکا. کە غاری دەدا، پەخش و بڵاو لە سەر کەفەڵ و. نێکی ڕاست و چەپیدا شەپۆلی دەدا. هەر کتومت، لە ناو ئەو تەمەدا، لە ڕۆحی سێبەر و تاو دەچوو. جوان جوان لێی ورد دەبوومەوە. هەمان کراسی کڵۆشی جاران کە با پڕی دەکرد و تا سەر هەردوو ئەژنۆی لە من بەدەر دەکەوت و ڕۆژانی سەمای بەر سۆباکەی وەبیر دەهێنامەوە. دەستی دڵدەشڵەقاند. باڵا فڕی بوو سەری پەنجەکانی بەر سەری پەنجەکانم بکەون. بەسەر پشتی تەمەوە دوورتر بووم، دوورتر بووم لەوەی دەستی بمگاتێ. هێدی هێدی هەستم دەکرد من سواری تەمێک بووم و بە حەواوەم، چونکە ئیدی تەواو. چیتر هێسترەکەم نادەدی گەر بۆنی هەڵاوی هەناسەی بۆ خنیانکم نەبوایە کە تێکەڵ بە ڕۆحی میخەک بەندەکەی دەبوو بڕوام نەدەما کە من هێشتا وام لە باوەشی ئەودا. ئاخر نەنکیشم تاوێک لەژێر تەمدا ون دەکرد و تاوێک دەهاتەوە. بەدەم بۆنکردنی گوڵەکەوە دەمزانی پەلک بە پەلک وا خەریکە بمرێ. چ فەرهادێکی ناشرین بووم. من سوار و شیرین پیادە. دەمویست لەسەر پشتی تەمەکە دابەزمە خوارێ. تارمایەکی ئەرشەنگ تۆند منی دەکوشی و بەرزەفتی دەکردم تا نەجوڵێم. لە ناو ئەو تەمە چڕەدا پارچەیەک لە ڕۆحی شەبەنگ و نوور دەگریا و هەنسکی هەڵدەدا، بەوەی کە تەمەکە لەسەر هەردوو چاوەکانم دەنیشت و تانەیەکی دروست دەکرد و دەمزانی کە ڕێگاکە چەندە بەرتەسک و تەنگە. دەترسام ئەو تارماییە زۆر خۆشەویستەم بکەوێتە ژێر هەر چوارپەلی هێسرەکە و بیهاڕێ. گەر پڕمە پڕم و هەناسە سواریەکەی نەبوایە من هەر وام دەزانی بەسەر پشتی تەمەوەم. تروسکەی چاوانی خندەی شیرینی بێ دەسەڵات و زەبوونانە دوعاکانی نەنکم دەخوێند تا ئەو تۆزە نوورە دەربکەوێتەوە کە لە دوورەوە گوێم لە ناڵەی جەرگ بڕی ژنەکان بوو کە دەتوت تا کوێستان بەدوای کاروانەکەوە دەبن و هەر دێن، دەگریان و دەلاڵانەوە. ئەو تارمایە غەمگینانەی لەو بەیانیەدا ببوون بە بەشێک لە ڕۆحی ئەو تەمەی هەموومانی لە یەکدی بزر کردبوو. تێکەڵ بەو گریان و داد و فیغانە، گوێم لە قاقای ناشرین و ناقۆڵای کۆمەڵێک پیاوی بێباک بوو کە تاوتاوێک تەمەکی دەترساند و دەڕەوییەوە. لە گەرمەی یەکێک لەو قاقایانە بوو کە من پڕ و تەواو ڕۆحی تارمایە ڕۆشنەکەی خۆم بینییەوە کە هەر دەتوت بازنەیەکە لە نواڵە و نوور. لە ژێر دەست و پێی ژنەکان دەکەوت و ڕاست دەبۆوە. دەیویست خۆی لابدا و ڕابکا و دەنگی بە من بگا، هاوار بکات تا فریای بکەوم. هەر لەو ساتە وەختەدا بوو، لەگەڵ قاقا و پێکەنینی ترسناکی ئەو پیاوانەی کە من مەزەندەم دەکرد لە قووڵایی خەرندەکەوە بێ ئاسمانی پڕ لە تەمومژی سەر سەرم بە برووسکەیەک تەقییەوە. نازانم چڕبوونەوەی تەمەکە لەسەر ڕووم خەستتر دەبۆ و دڵۆپ دڵۆپ لەسەر لووتم و تەوێڵمدا زەنگۆڵەیان دەبەست یان پڕووشەی باران بوو. نەمدەزانی ئان و سات لە چاوتروکانێکدا دونیا ڕۆشن بووە و من پەلەم بوو گوڵەکە هەڵبدەم. چونکە هێدی هێدی گوێم نەدەما، چاوم تاریک کرد و دەنگیشم دەرنەدەهات. بەسەر تەمەوە ون دەبووم و دیسانەوە من و تارمایی شیرینی لێکدی بزر کرد. بڕیارم دا و پەشیمان دەبوومەوە. دواجار وتم چش لە بەختی ناپوختم. دەدوت گوڵە پەژموردەکەم دڵی سیسی خۆمە و ڕۆ لای ئەو گەردەلوولی نوورە هەڵی ئەدەم. بەدەم هاوار و زریکەوە دەمبینی چۆن دەیەوێ وەک ڕۆحی با، دەیەوێ هەڵبکا و گوڵە هەتیوەکەم ڕووەو ئاسمان و باوەشی خۆی هەڵبگرێ. بەڵام نا. لە ژێر دەست و پێی تارمایی ژنە ڕەشپۆشەکاندا هەڵپڕووکا. فریا نەکەوت. نەیدەتوانی و دەستی نەگەیشت بە گوڵی هەڵوەریو و بێنازکەوتووم لە ناو تەم و مژ و تۆز و خۆڵدا. بێگومان بووم لەوەی کە ئەویش وەک ڕۆحی پڕ لە سێبەر و تاوی شیرین دەکەوێتە بەر پێیان و هەڵدەپڕووکێ. یەکەم جارم بوو کە بەدەم هەڵمژینی هەوای پاکی ناو شاخان سینەم پڕ بێ لە قەهرێکی کوشندە. بە پێی ئەو هەموو پێچڕکانەی ڕێگەکە و گێژبوون و سەرسوڕمانم دەمزانی تا دێ لە زارکی خەرندەکە نزیک دەبمەوە. ڕوەو هەناوی ئەو زەندۆڵە دەم کراوەیە دەچووین کە هاژەهاژی ڕووبارەکەی دەیترسانم و من و نەنێ و یەسرەکە بکەوینە ناوی و بخنکێین و تا ئەبەد کەس نەماندۆزێتەوە. دەمزانی لەوێ لە قووڵاییدا تەمەکە خەوتووە و کەچی هەناسەی تاریکیشی دونیای داگیر کردووە. تەواو گومانی ئەوەم دەکرد کە لە کاروان دابڕاوین و نەنکیشم تەواو خامۆش و بێ ورتە و نە ئایەتەل کورسیەکەی دەخوێند و نە دوعاکانی دەناردە بەر قابی خودا. تەواو من گومانم هەبوو لە باوەشی ئەودا بم، گومانم لەوەش هەبوو کە بەسەر پشتی هێسترەکەوە بین. ناچار بە دەم قوڵپی گریانەوە لە نەنکم پاڕامەوە و تکام کرد کە تا دەگەینە کوێستان حەکایەتێکی درێژم بۆ بگێڕێتەوە و ترسی خنکانم لە ناو تەم و ئەو ڕێگا دوورەم بڕەوێتەوە. کەچی بە گریانێکی کپ و خنکا وەڵامی دامەوە. گریانێکی قووڵ، پەنهان و نەبڕاوە کە لە سینەی تەنگی نێوان هەردوو مەمکە وشکەوبووەکانی دەڕژایە ناو سینە و ڕۆحی من. دوا حەکایەتی لێکدابڕان و مەرگ ڕۆحی ساوامی داغان دەکرد و هەرگیز نەیدەهێشت منی ژیر ببمەوە. دەمزانی لە ناو ئەو تەمەدا نە نەنکم، نە دایکە، نە شیرین، نە بزنە شێت، نە خوشک و نە براکانم، هیچ کەس فرمێسکەکانم نابینێ. چیتر لەوەش نەئەترسام لەو دەردە ڕاست نەبمەوە و لەو کوێستانە دوورانەدا بمرم. دواجار هەنسکی من و نەنێ تێکەڵ دەبوون، لە ناکاودا بە ترسێکەوە ناڵاندی و قرخەیەک لە قوڕگی عاسێما. وەک ئەوەی بمرێ یان خەو بیباتەوە، هەموو گرانایی سەر و سینەی بەسەر سەری منی جیقندا کەوت. سەر و ملم لەژێر قورسایی نەنێدا دەشکا. من هەر لە خۆیم بیستبوو کە لەشی کەسێکی مردوو دووقات گرانتر دەبێ. دەدوت کەوتوومەتە ژێر کەرتە شاخێک و هەناسەم بۆ دەرنایە. هێدی هێدی نە گوێم دەما نە چاو. تازە مەحاڵ بوو تارمایی ڕۆشنی شیرین فریام کەوێ. تا دەهات نەنکم بە سەرما دەکەوت و بەسەر خۆمدا دەینوشتاندمەوە، هەر وەک ئەوەی بێوێ بمشارێتەوە یان بمباتەوە ناو هەناوی ساردی خۆی. تا دەهات هەردوو باسکی باریکی لە منەوە دەئاڵاند و توندی دەکرد. ئەوە قورسایی لاشە لاوازەکەی نەبوو کە منی دەخنکان، هەستم دەکرد من وام لە ژێر گرانایی ئەو هەموو حەکایەتە زۆرانەی وان لە ناو کەللەی سەرینەیەدا، لە ژێر قورسایی ئەو هەموو پاڵەوانانەی جارێک دەبەزن و جارێک سەردەکەون. ئەو هەموو تەلیسمانەی ناشکێن، ئەو هەموو دێوانەی کە دەکوژرێن خوێنیان جۆگەلە هەڵدەبەستێ، ئەو هەموو شارانەی پڕن لە دز و چەتە و پیاوکوژ و جوامێر، ئەو هەموو عاشقانەی دەمرن و ناگەن بە وەسڵی یار، ئەو ئەژدیهایانەی بەری ڕووباریان دەگرت و ئەو هەموو سیمرخەی بەسەر شاراندا دەیانگەڕاندم، ئەو هەموو ساڵ و ڕۆژ و مانگانە، ئەو هەموو کەلاوە و کۆشکانە. من دەمزانی سینەی نەنکم گەلێ لەوە تەنگترە. جێی ئەو هەموو مەملەکەتانەی تیا ببێتەوە هەر بۆیە ئەوەندە گران بەسەر سەرمەوەیە وەها گەمارۆی باڵا ساوا و کوڵەکەمیدا کە ئیدی تەواو من هیچم نەدەدی هیچم نەدەبیست هاژەهاژی چەمەکەی ناو خەرەندیش لە هەردوو گوێمدا مرد و خنکا خۆیشم بەدەم قوڵپی هەنسکەوە هەناسە بە هەناسە دەخنکام و لە ناو تەمدا بزر دەبووم. پاییز و زستانی ساڵی 2002.